لەم میانەدا واتە لە هاوین و پاییزی ساڵی 1921 سەید عەبدولقادر لە ئەستەمبوڵ لە ڕێگای ڕاستپاردەکانیەوە لە بەغدا لەگەڵ ئینگلیزەکاندا لە مشت و مڕدا بوو. ئەو لە ئینگلیزەکانی ئەویست پشتگیری لێ بکەنەوەی گوت ئەتوانێت تەواوی کوردستانی باکووری ڕۆژهەڵات لەوانە ئیسماعیل ئاغا سمکۆ لە ئێران بۆ پشتیوانی یاخیبوونەکەی لە دژی تورکان بوروژێنێ. سەید عەبدولقادر تاکیدیە کرد کە بریتانیا ئەبێت لە خوڵخاندنی وڵاتێکی ناوبڕ لە بەرامبەر هەڕەشەی بەڵشەفیکەکان بە خێرایی هەنگاو بنێ. کۆکس لە 23 تشرینی دووەم لە بارێکی ئاوێتە بە بەدخوڵقی وەرامی چەرچڵی دایەوە و گوتی هەڵبەت چەرچڵ سەرچاوەی زانیاری وای هەیە کە ئەو ئاگای لێیان نییە، بەڵام لە لای ئەو قبوڵکردنی ئەوەی کە عێراق ئامانجێکی بەپەلەی تورکیان نییە دژوارە. ئەو تەواوی ئەو کارە دوژمنکارانەی لەم دواییانەدا تورکەکان لە دژی عێراق ئەنجامیاندا بوو تۆمار کرد. کۆکس قبوڵی بوو کە وێڕای ئەم کارە دوژمنکارانەیە ئێستا هاندانی کوردەکان بۆ یاخیبوون کاتێکی گونجاو نییە، بەڵام ئومێدەوار بوو بتوانرێ ئەوان لە ناو یاریدا بهێڵێتەوە. ئەبێ ئەوەش بڵین چەرچڵی ئاگادار کردەوە کە خەلیل بەجی بەدرخان ماوەیەک دوای ئەوە عێراقی بەجێهێشت و یەکێک لە هاوکارەکانیشی بە ناوی ڕەفعەت بەگ ئەچێتە ئەستەمبوڵ. لە یەکی کانونی یەکەم چەرچڵ بۆ کۆکسی نووسی لەگەڵ پێشنیاری ئەودا نییە کە کوردەکان لە ناو یاریەکەدا بهێڵڕێنەوە یان ڕێو شوێنی تایبەتی لەم بارەیەوە بە نوێنەرانی بریتانیا لە دەرێ بدرێ. ئەو باڵگەکانی پشتگیری نەکردنی یاخیبوونی کوردانی لە دەرەوەی قەڵەمڕەوی ئینتیداب بە تایبەتی بە هاوکاری یۆنانیەکان بۆ کۆکس ژمار. زۆرترین ڕەخنەکانی چەرچڵەمانە بوون کە بۆ لارد و ماینەر زاگن و شاکپێر و ماسترن سمث بە شێوەیە کە پێشتر باسکرا گوتبوویان. بە تەواوی لە تەلەگرافی ڕۆژی 11 تشرینی دووهەمی چەرچڵدان نەهاتبوون. چەرچڵ تەلەگرافەکەی بەم گوتەیە تەواوە کرد، بەڵام هێشتا نەمانتوانیوە هەموو ئەو گفتانەی لە ماوەی شەڕدا بە عارەبانمان داوە یان ئیدعا ئەکرا کە داومانە جێبەجێ بکەین. من نامەوێ گرفتی لەم جۆرەش لەگەڵ کوردان بۆ خۆمان دروست بکەین. بەم شێوەیە لە یەکی کانونی یەکەمی 1921دا ناڕەزایی لە دژی پێشنیارەکانی وەک پێشنیاری کۆکس بە وروژاندنی کوردان بۆ یاخیبوون دژی تورکان لە دەرەوەی قەڵەمڕەوی ئینتیداب چ بە هاوکاری لەگەڵ یۆنان و چ بێ ئەوە یەکێتی بیر و بۆچوون هەبوو. ئەمە بەم مانایە نەبوو کە لە نێو سنووری نادیاری ویلایەتی مووسڵدا سوود لە کوردان وەرنەگیرێ. بڕیاروا بوو ئینگلیزەکان وەک ئیحتیات لەگەڵ شۆڕشگێڕانی کورد لە پەیوەندی دابن. ئەمە سیاسەتێکە بریتانیا ڕێک تامۆرکردنی پەیمانی تورکیا و عێراق لە 5 حوزەیرانی 1926 پەیڕەوی لێ کرد. بەڵام سێر پرسی کۆکسیش ئاگای لە ناڕەزەیە بێ ئەملاو ئەولاکەی پێشنیارەکە نەبوو، چونکە ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاستنەی ئەویست تەلەگرافێکی وشک و توندی بۆ بنێرێ، چونکە پێویستی بە هاوکاری ئەو لە هەموو مەسەلەکانی وەک بارودۆخ و پێگەی فەیسەڵ و کەمکردنەوەی بودجەی تایبەت بەهێزە نێوخۆی یەکانەوە هەبوو. وینستن چەرچڵ لەگەڵ دیدی ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دیدی شاکبێر و بۆلارد نەبوو، پێشنیاری کرد لە بارودۆخێکی ناسکی وەکەمە باشترین ڕێگای پڕکردنەوەی کەلێنی نێوان تەلەگرافەکانی لەندەن و بەغدا ئەمە ئەبێ کە لێگەڕین ماوەیەک بخایەنێ و ئەم شتانە پەلەیی خۆیان لەدەست بدەن. ئەگەرچی کۆکسی لەو بڕیارەی کە ڕەتکردنەوەی پێشنیارەکەی بوو ئاگادار کردەوە، بەڵام لەوەی کە وەزارەتی کۆڵۆنیەکان و ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە مسۆگەری و ڕەها ڕەتیان کردەوە هیچیان پێ نەگوت. لە ئەنجامدا کۆکس هەروەها درێژەی بەهێشتنەوەی کوردەکان لە ناو گەمەکەدادا بێ ئەوەی بە تەواوی تێگەیشت بێ لەندەن بڕیاری داوە ئەگەر بشنە نێو گەمەکەوە پشتیوانیان لێ بکە. ئەم بڕیارەی کە لە مانگەکانی تشرینی دووەم و کانونی یەکەمی 1921دا لەمەڕ پشتیوانی بریتانیا لە یاخیبوونی کوردەکان لە دەرەوەی قەڵەمڕەوی ئینتیداب درابوو، لە ئاداری 1921 دووبارە بووەوە و تا ئەو جێگایی من بزانم ئەمە دوا پێشنیار بوو کە لەبارەی هاندانی کوردان بۆ یاخیبوون دژی تورکان کرا و بایەخی پێدرا.
ئەم پێشنیارە لە ڕۆژی 4 ئاداری 1922 لەلایەن کۆلۆنێل ئەی ڕاولنسن کراو لێپرسراوانی وەزارەتی کۆلۆنیەکان و ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست تا 17 ئادار یاداشت و لێکدانەوەیان بۆ نووسی. ڕاولنسن لە 1970 یەکێک بوو لە کارمەندانی مخابەراتی و سیاسی بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە تشرینی یەکەمی 1990 تا تشرینی دووەمی 1921 لە تورکیا کاریە کرد. لە تشرینی دووەمی 1921 لە زیندانی نیشتیمان پەروەرانی تورک ئازاد کرا و لەگەڵ زیندانیە تورکەکانی زیندانی ماڵتا کە لەلایەن ئینگلیزەوە گیرابوون گۆڕدرانەوە. لە گەڕانەوەیدا بۆ بریتانیا چەندان راپۆرتی بۆ لۆرد کرزن و وینستن چرچل وەزیری دەرەوە و کۆلۆنیەکان و بەڕێوەبەری بەشی مخابەراتی وەزارەتی شەڕ ئامادە کرد. ئەم راپۆرتەی بە داوای وینستن چرچل نووسی. ڕاولنسن لە بەشی یەکەمی راپۆرتەکەیدا 3 پرسیاری ئاهێنا پێشەوە و وەرامیەدانەوە. 1. سیاسەتی هاوپەیمانان تا چ ڕادەیەک یارمەتی پتەوکردنی دەسەڵاتی نیشتیمان پەروەری تورکیدا. 2. گوێنەدانی نیشتیمان پەروەران بە پێشنیارەکانی هاوپەیمانان و دژایەتیان بۆ ئەم پێشنیارانە تا چ ڕادەیەک سەرەگرێ. 3. نیشتیمان پەروەرانی تورک چه ئاسۆیەک بە وەدیهاتنی بڕیارنامەکان یان پەیمان نامەکەیان لە بەرامبەر خۆدا ئەبینن. ڕاولنسن لە وەرامی پرسیاری یەکەمدا تەئکیدی لە گومان و دوودڵی لە نێو ڕێبەرانی نیشتیمانی لە دابینکردنی پشتیوانی گشتی خەڵکی وڵات وێڕای ئەو پتەویەی کە بەدوای کۆنگرەکانی ئارزەڕۆم و سێواس لە بارودۆخیاندا وە دەرکەوتبوو ئەو لەو باوەڕەدا بوو تا بەهاری ساڵی 1920 نیشتیمان پەروەرانی تورک هێشتا ڕووبەڕووی دژایەتیەکی زۆرە بوونەوە. بەڵامەی گوت ئەم دژایەتی و بەرەنگاریە ئەنجامی داگیرکرانی قۆستەنتینیا لەلایەن هاوپەیمانان 16 ئاداری 1920 و پشتیوانی هاوپەیمانان لە هێرشی یۆنان بۆ سەر ئەنادۆڵی ڕۆژاوە لە ڕێگای ئەزمیر 15 ئایاری 1990 و ڕاگەیاندنی پەیمانی سیڤرە 10 ئابی 1920 و مۆرکردنی پەیمانی ئاشتی لەگەڵ یەکێتی سۆڤیەت 16 ئاداری 1921 نییە و نەماوە. ڕاولنسن لە وەڵامی پرسیاری دووەمدا دەربارەی سەرکەوتنی نیشتیمان پەروەران لە گوێپێنەدان بە پێشنیارەکانی ئاشتی هاوپەیمانانەی گوت تورکەکان توانی بیانە تەواوی دانیشتوانی تورکیا عوسمانلی بخەنەگەڕ، قارس داگیر بکەن و هێزە ئەرمەنیەکانیان بەدیلگرت. ئەیلولی 1920 لە ڕۆژاوای تورکیادا دژی یۆنانیەکان عملیاتێکی بەرفراوانیان دەست پێکردووە. سەربار دەستگای ڕێبەرایەتی و حکوومەتی نیشتیمان پەروەران ئەفسەرانی مخابەراتی پەروەردەکراو لە ئەڵمانیا بۆ دروستکردنی پەیوەندی بەردەوام لە ڕێگای کابولەوە لەگەڵ ڕێبەرانی شۆڕشگێڕی هیند و عێراق و فەلەستین و مسر ناردووە. ئەو دەم ڕاولنسن سێیەم پرسیاری دەخستە ڕوو کە ئایا ئەمەلیات و هەنگاوەکان بە سەرکەوتنێکی بەرچاو ئەنجام دراون. وەڵامی ئەداوە کە نیشتیمان پەروەران بە مسۆگەری دڵنیابوون هێزە یۆنانیەکان بۆ ئەوان بە مەترسی ناژمێردرێن. هاوپەیمانان لە هیچ بارودۆخێکدا ئامادە نابن لە ئەنادۆڵ دەست بدەنە کاری عەسکەری. لەبەر هەندێ ترسێکیان لە سیاسەتی ئێستای هاوپەیمانان نییە. بەڵام ئەم سیاسەتە هەرچەندەی زۆرتر بەردەوام بێ ئەوان زۆرتر ئەگەنە خواستەکانیان و لەبەر هەندێ ئامادەنین بە شتێکی کەمتر لەمە ڕازی بن. بە بڕوای ڕاولنسن متمانەی نیشتیمان پەروەران ئەبووە هۆی خستنە ڕووی ئەو خواستانەی کە وەدی هاتنیان فیدراسیۆنێکی موسڵمانانی لێ خوڵقاو واتە لە سونیەکان لە بۆسفۆر تا دەریای خەزەر، داغستان تا بەندەرەکانی باتوم و باکۆ کە لە دەستی تورکاندا بوو. ئەمە ئامانجی سیاسەتی ڕۆژهەڵاتی ئەوانە کە بە ئاشکرا ئەیڵێن و فیدراسیۆنێکی وا بەتوندی کار لە بارودۆخی سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکات. بەدیدی ڕاولنسن بۆ ڕێگاگرتن لە کردنە عەمەلی گریمانەیەکی وا ئەبێ بزانرێ ئایا نابێ هاوپەیمانان یان هەتا بریتانیای مەزن بەتەنیایی سیاسەتێک بگرێتە بەر و بار و پێگەی نیشتیمان پەروەران لاواز بکا و لە سەرکەشیان کەم بکاتەوە و ئەوان ناچار بکە
سەرنج بدەنە پێشنیارە ماقوڵەکان و بەم شێوەیە ڕێگا بۆ سازشی ئایندە بکرێتەوە. ئەوەی گوت وەدی هاتنی ئەم مەبەستانە ئەبێ سیاسەتێکی وا ئەم بارانەی هەبێ، دژی ئیسلام نەبێ، وابێ کە ترسی هەنگاوی داهاتوو بنوێنێ و پێویستی بە بەکارهێنانی هێزێکی زۆر و بودجەیەکی زۆر نەبێ و بە شێوەیەک بێ هەردەم بتوانرێ وازی لێ بهێنرێ. ڕاولنسن ئەو دەم درێژەی پێدا کە سیاسەتێکی وا بە وەدی هاتنی مەبەستە چوار لایەنە باسکراوەکە کارابێ، ئەتوانرێ بە سوود وەرگرتن لە ناڕەزایی هۆزە کوردەکانی ویلایەتەکانی ڕۆژهەڵات و نەبوونی چاودێری و حکمی دەوڵەت لەو ناوچانەدا پەیڕۆ بکرێ. سەربار بەهۆی بەشداری پێکردنی زۆربەی تورکان لە بەرەکانی ڕۆژهەڵات و ڕۆژاوادا، کوردەکان لە ناوچەکانی ڕۆژهەڵاتی ئەنادۆڵدا زۆر بن و تەواوی پازگاکانی تورک کە هێزێکیان نییە لەبەر هەڵمەتی کوردە نێوخۆی یەکاندا و بە تایبەتی هەر کاتێ هەڵمەتی کوردەکان کەم و زۆر هاوکات بۆ نمونە لە مانگێکدا ئەنجام بدرێ زۆر کاریگەرن. ڕاولنسن لە راپۆرتەکەیدا ئەیگوت سەرۆکۆزەکانی کورد لە پار و پێگەی خۆیان ناڕازین، زۆر دژی تورکانن. ئەو لەو باوەڕەدا بوو کە ئەتوانرێ کوردەکان بەدانی کەمە پارە یان چەک بۆ هەڵمەتکردن بوروژێنێ و سەیرەوە بوو قسەی لە ڕەشاشە کرد. ئەیگوت هەر سەرۆک هۆزێک هەڵمە دەکاتە سەر پازگا و ئۆردوەکانی تورک لە ناوچەکەی خۆی. هەڵمەتی وا پێویستیەکی ئەوەندەی بە هاوکاری نێوان هۆزەکان نابێ و کوردەکان بە هەر حاڵ ناتوانن هاوکاری یەکتر بکەن. ئەو لەو باوەڕەدا بوو ئەم سیاسەتە بە سوود وەرگرتن لە کەشتیەکی خێرا باشترە کەشتی جەنگی بێ لە دەریای ڕەش جێبەجێ بکرێ. ئەم کەشتیە جەنگیە ئەتوانێ شەوانە بۆ شوێنە جۆرا و جۆرەکانی کەناری ئەنادۆڵ بێ، کەسان دابەزێنێ، ڕۆژانیش بچێتە ناو دەریا. ئەم کەشتیە ئەتوانێ شەوانە بە پێی سیستەمێکی نیشاندەر لە کەنارەوە بە سوود وەرگرتن لە ئاگرکردنەوە بگەڕێتەوە کەنار. ڕێکخستنی کارێکی وا بودجەیەکی زۆری ناوێ و ئەگەریش بە تەواوی سەرکەوتون نەبێ، سیاسەتێکە بێ کە نیشتیمان پەروەران لە هەر شتێکی دیکە زیاتر ترسیان لێ هەیە، چونکە لاوازی خۆیان لەم بارەیەوە ئازانن. سەرکەوتنی سیاسەتێکی وا کاریگەریەکی زۆری بەسەر نیشتیمان پەروەرانەوە ئەبێ، چونکە لە کاریگەری گیانی سیاسەتێکی وا ئەگەری بچڕانی پەیوەندی هێزە چەکدارەکانی ڕۆژهەڵات و ڕۆژاوا لەگەڵ مەترسی توندبوونی جودایی لە نێوخۆدا کە بەم شێوەیە زۆرتریژە بێ ترسن. لە دیدی ڕاولنسن ئەم سیاسەتە سێ چاکەی هەبوو. مەسئلەی وروژاندنی هەستی ئاینی تێدا نابێ، سیاسەتێکی وا هەردەمە توانرێ وازی لێ بهێنرێ و ئەم کارە ئەتوانرێ بەبێ هیچ ڕنگدانەوەیەک لە ئەوروپا وەگەوەی لە ڕووداوی دەستەی فرانکلین بوێن ڕوویدا ئەنجام بدرێ. ڕاولنسن بەم پێشنیارە کە هۆزەکانی کوردیان ئەو سەرۆک هۆزانەی کە ئەم کارە ئەنجامەدەن ئەم کەس و ئەم هۆزانە بن، راپۆرتەکەی تەواو کرد. ئەیوب پاشا لە ناوچەی ئۆڵتی کە بتوانێ ئارزەڕۆم بگرێ، حسێن پاشای ئالاشگرد کە ئەتوانێ قەرەکلێسا یان بایەزید بگرێ و کوردەکانی دێرسیم کە پێشتر ڕاپەڕی بوون بەدیدی ئەو ئەیانتوانی ئەرزنجان نەهار کاتێ بیانوێ بگرن. کەسانی دیکەش هەبوون کە بەدیدی ڕاولنسن ئەکرا سوودیان لێوەربگیرێ. کەناری دەریای ڕەش لە دەستی ئەو یاخی بووانەدا بوو کە پێکاتبوون لە یۆنانیەکانی پۆنتینی و هەڵاتوانی هێزی چەکدار کە ئەکرا هاوکاری بکرێن. ئەو لە سەرکەوتنی ئەم سیاسەتە دڵنیا بوو، چونکە خۆی کەسانی ناسراوی ئەو هۆزانەی دیوە و گفتوگۆی لەگەڵدا کردبوون. ڕاولنسن باوەڕێکی پتەوی بەوە هەبوو کە سەرکەوتنی ئەم سیاسەتە لە گۆڕانی ڕەفتاری دەوڵەتی نیشتیمان پەروەرانی تورک زۆر کاریگەرە بێ. تا 5 ئادار جان شەکبەر راپۆرتەکەی ڕاولنسنی لەگەڵ تێڕوانینەکانی خۆی و ڕێدەر بۆلارد و ڕێچارد ماینەرزاگن وتی ئەی لۆرانس کە هێشتا لە ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕاوێژکاری کاروباری عەرەبەکان بوو، دابەش کردبوو. شەکبەر دوای وەدەرخستنی خاڵە دیارەکانی تێزی ڕاولنسن سەرنجی کارمەندەکانی بۆ ئەم خاڵە ڕاکێشا کە سێر پەرسیکۆکس گەلێ جار لە سوود وەرگرتن لە کوردان دواوە، بەڵام ئێمە وەزارەتی کۆڵۆنیەکان لێرەدا هەمیشە دژی ئەم پێشنیارە ڕاوەستاوین.
شاکبەر وەبیری دێناوە کە لە دیدی ڕاولنسن سوود وەرگرتن لە کوردانی عێراق قازانجێکی نابێ چونکە دەسەڵات و پێڕەوانی زۆریان لەو بەر نییە. بە هەرحاڵ شاکبەر لەو باوەڕەدا بوو کە پێشنیارەکانی ڕاولنسن ئەو ناڕەزایەی لە وەزارەتی کۆڵۆنیەکاندا دژی پێشنیارە هاوچەشنەکان لەلایەن سێرپرسی کۆکسەوە هەبوو زیندووەکاتەوە. T.A. لۆرەنس هەمان ڕۆژ دیدی خۆی نووسی. دیدی ئەو ئەمە بوو کە ڕێگاگرتن لە بزوتنەوەی نێوخۆیی پەراگەندەی وا بێجگەل لە کارێکی دیسپلینی شتێکی دیکە نییە و گیر و گرفتێکی وا بۆ کەمالیستەکان ناخڵکێنێ. هەروەها ئەیگوت سەرباری وروژاندنی شۆڕشێکی وا پێویستی بەکارژێڕ و پسپۆڕانی دەرەوە هەیە وەک ئەوەی لە ماوەی شەڕدا لە عەمەلیاتی حیجاز کرا. لۆرەنس ئەو ناوچانەی بەدڵ نەبوون کە یاخیبوونەکەیان تێدا ڕووەدا. ئۆڵتی و ئالاشگەرد هاوسنووری ڕووسیا بوون و ئەنجامی کارەکە پێویستی بە یارمەتی لێنین هەبوو. ناوچەی دەرسیم بێجگە لە ڕێگای دۆڵی فورات هیچ ڕێگایەکی دیکەی نەئەگەیشتێ. سەرنجام لۆرەنس لەو باوەڕەدا بوو کە دەست پێکردنی یاخیبوونێکی وا لە پێگەی تەنیا یەک کەشتی جەنگیدا شێتیەکی ڕووتە بێ. لۆرەنس وێڕای ئەم تێبینیانە لەو باوەڕەدا بوو کە ڕاپەڕین لەلایەن کوردانەوە خۆ بەڕێوەبردنێکە ئەگەر هێزێکی وەک ئێمە ئامادە بێ پێگە یان پێگەکان و چەک و کەل و پەل و هەڵسوڕێنەرانی یاخیبوون و پارە بخاتە بەردەستی. پارەیە کە بۆ ئەم کارە بەکاردێ سەرنج ڕاکێشە بێ چونکە یاخیبوونی عەرەبەکان کە بابەتێکی وایە و لە هەلومەرج و بارودۆخێکی باشتردا ئەنجام درا بە بەشداری نزیکەی 8 کەشتی 50 ئەفسەری ئینگلیزی و خەرجکردنی 5,000 پاوەند پارە و بە نرخی زیاتر لە 16 ملیۆن پاوەند کەرەسە و کەلوپەل ئەنجام درا. لۆرەنس یاداشتەکەی خۆی بەم قسانە کۆتایی پێهێنا کە ئەگەر بمانەوێ بایەخ بە یاخیبوونێک لە ناوچەی کورداندا بدەین فراوانیەکەی ئەبێ ئەوەندەی گەورەی یاخیبوونی عەرەبەکان بێ. بەڵام ئاکامەکانی لە پەیوەندی بە تورک و ئەرمەنەکانەوە دژواریەکی گەورە ئەخڵکێنێ. لە کۆتاییدا ئەیگوت منەم کارە بەکارێکی زۆر خراپەزانم. ڕێدەر بۆلارد لە بۆچوونەکانیدا ڕەخنەی زیاتری لە ڕاپۆرتەکەی ڕاولنسن گرتە بوو. گوتبووی پێشنیارەکانی ڕاولنسن زۆربەی ئەو هەلومەرجانەی خودی خۆی وەک هەلومەرجە سەرەکی و بنچینەیەکان ناوی بردوون ڕەتەکاتەوە. ئەم پێشنیارە لە هەندێک جێگادا بە دژایەتی ئیسلام دەهانرێ. ئەم کارە بودجەیەکی زۆریەوێ وەک ئەوەی لۆرەنس هێمای بۆ ئەکاو ناتوانرێت لە خۆڕا وازی لێ بهێنرێ. بۆلارد ڕەخنەی دیکەشی هەبوو. پێشنیارەکرێ کە ئێمە کوردەکان لە دژی تورکان بوروژێنین و کاتێ ئەو دەستکەوتە سیاسی مامۆ دەستخست کە ئەمانەوێ ئەوان بۆ تورکان جێ بهێڵین ڕەشە کوژیان بکەن. ئایا کۆلۆنێل ڕاولنسن شتێک لە چارەنووسی ئەرمەنەکان کە ڕووسەکان لە دژی تورکاندا بۆ یاخیبوون هانیاندان و پاشان وازیان لێهێنان فێر نەبووە؟ بۆلارد سەرباری ئەمە لەو باوەڕەدا بوو کە پێشنیارەکەی ڕاولنسن تا ڕادەیەک پێشنیارەکەی سێرپرسی کۆکس ڕەدەکاتەوە چونکە ئەو کوردانەی ئەو ئەیەوێ بیان و ڕوژێنێ ڕێک ئەوانن کە ڕاولنسن بە گونجاویان نازانێ. بۆلارد بە تایبەتی دژی خۆتێگەیاندنی ئێمە لە کوردستانی تورکیا بوو. کاتێک بەتالیۆنێکی شەق و شەڕی تورک دێتە ڕەواندوز کوردەکان هەتا کوردەکانی عێراق خۆیان خڕەکەنەوە. بۆلارد بە تەکید لەو خاڵەی کە هەر کاتێ بڕیار لەم بارەیەوە درا ئەبێ بە سێرپرسی کۆکس بگوترێ کە چل لە خەلیل بەگی بەدرخان و نۆئێڵ بکەین. نووسینەکەی خۆی تەواوەکە. بۆچوونی ماینەرزاگن لە مەشتونتر بوو. ئەو لە نووسینەکەیدا ئەیگوت ئەو مەیلی تۆڵەستاندەوەیە دەرکەکە کە لەسەر دڵی کۆلۆنێل ڕاولنسندا نەقشی بەستووە. بەڵام ئەو ئەم تێزە بە پێچەوانەی ئاکار و شێتانە ئەزانێ. هەر سەرکەوتنێک جگەل لە شتێکی کاتی وەرزی هیچی تر نابێ و لە ئاکامدا دووکەڵەکەشی ئەچێتە چاوی خۆمان. هەروەک لە تەواوی ڕووداوەکانی ڕابردوو لەوانە یاخیبوونی حیجازی ڕوویدا. لێرەدا گوتی ئەم خاڵە بێسوود نییە کە سەرباری ماینەرزاگن چەندان کەسی دیکەی ئەندامانی ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوانە ڕێدەر بۆلارد یاخیبوونی عارەبەکانیان بە شکست لە قەڵەمەدا و ئەم ڕووداوە
لە ساڵانی 1921-1922 ڕوویدا. لەمبارەیەوە هەمویان زۆر دژی مەیلەکانی T.A. لۆرەنس کە پشتگیری تێزە گێرە شێوێن و شۆڕشگەڕ و پیلان ئامێزەکانیە کرد. لە 15 ئادار ئەنجومەنێکی پێکات و لە کارمەندانی سەر بە شاکبێری بینی و بە تایبەتی ئەم تێزەی ڕەتکردنەوە. ماینەرزاگن لەم میانەدا ئەو دەستەی ئاگادار کردەوە کە بۆ چوونی سەرۆکی بەشی مخابەراتی وەزارەتی شەڕەمەیە کە نیشتیمان پەروەرانی تورک کوردەکانیان لە نێو چنگدایە و پشت پێبەستنیان بە هەر ئاستێک بۆ خوڵقاندنی دەردەسەر بۆ تورکان ئومێدێکی بێ بەناغە و کات بە فێڕۆدانە. سەرباری ئەمە سەرۆکی مخابەراتی وەزارەتی شەڕ لەو باوەڕەدایە ئەگەر بشکرێ دەردەسەری و گرفتاری بۆ تورکان دروست بکرێ شێوەی پێشنیارەکەی ڕاولنسن هەم ساکار و هەم ناعەمەلیە. هەمان ڕۆژ دیسان ڕێدەر بۆلارد بوو کە دەست بەجێ وەبیر شاکبێری هێناوە وێنستۆن چەرچڵە بێ بە سێر پەرسی کۆکس بڵێ لەبەرەوەی تێزێک بۆ یاخیبوونی کوردان بەم زوانە لەبەر چاونیە یان وەک باوە ئیدی هێشتنەوەی نۆئێل یان خەلیل بەجی بەدرخان لەبێ بێپاساوە. لە 15 ئادار شاکبێر سێر جێمز ماسترن سمیتی ڕاسپارد کە لە پێشنیارەکانی ڕاولنسن لەبەر ئەو بەڵگانەی لە تێڕوانینەکاندا هاتوون بێدەنگ بێ و بەسێر پەرسی کۆکس بگوترێ لەبەرەوەی ئەگەر پەیڕەوکردنی سیاسەتێکی بەکارهێنانی کوردەکانی ئەو دیوی سنوور لەلایەن ئێمەوە لە گۆڕێدا نییە ئیدی هۆیەک بۆ هێشتنەوەی مێجەر نۆئێڵ و خەلیل بەجی بەدرخان لە بەغدان نییە. لە 15 ئادار ماسترن سمیت بە پێشنیارەکانی شاکبێر ڕازی بوو. لە 17 ئادار وینستۆن چەرچڵیش مۆری پشتگیری لە ڕازی بوونەکەی ئەودا. ڕاستپاردەکانی ڕاولنسن بۆ هاندانی کوردەکان بەیاخی بوون و بە شێوەیەکی سەرەکی لە باکووری ناوچەکانی ژێر کۆنتڕۆڵی هێزەکانی بریتانیا لە عێراق نیشانیەدا کە ئەو تا چه ئەندازەیەک لە ئاست سیاسەتی بریتانیا دەربارەی تورکیا لە سەرەتای ساڵی 1922 نامۆ بووە. ئەگەرچی هەروەک پێشتر هێمامان بۆ کرد بە درێژایی ساڵانی 1920-1921 تێزی جۆرا و جۆر بۆ وروژاندنی کوردەکان لە گۆڕێدا بوو. بێجگە لەمە لە ناوەڕاستی ساڵی 1921 کەم کەم بەڵام بە شێوەیەکی ڕۆژ بە ڕۆژ زیاتر بە چاوی گومان و دوودڵی تەماشای ئەم تێزانە ئەکرا. ڕاولنسن لەو باوەڕەدا بوو کە هێشتا کرا هەڕەشە لە هێزە نیشتیمان پەروەرەکانی تورک بکرێ و ناچار بکرێن بەوەی واز لەو ئامانجانە بهێنن کە پەیمان نامەی نەتەوەیی 28 کانونی دووەمی 1920 بەتایبەتی ئەو بەشانەی داواکاری یەکپارچەیی خاک و دەسەڵاتدارێتی نیشتیمانی لە ئەنادۆڵی لەگەڵ تەراکیای ڕۆژاوا و ئاستانبولیە کرد. ئەمە بەمانای چۆڵکردنی ئەو ناوچانە لەلایەن بریتانیا و یۆنان بوو. ڕەتکردنەوەی تێزی ڕاولنسن فراوان بوون و گەشەستاندنی پێبەپێی پڕ لە هەوراز و نشێوی سیاسەتی بریتانیا و هاوپەیمانان لە بەرامبەر دەوڵەتی نەتەوە پەروەرەکانی تورک دوای مۆرکردنی پەیمان نامەی سیڤرە لە ئابی 1920 نیشانەدا. ساڵی 1921 ساڵی سەرکەوتنەکانی تورکان بەسەر یۆنانیەکان و ئەو ڕێکەوتن نامانەیە لەگەڵ فەرەنسا و ئیتالیا و یەکێتی سۆڤیەت و ئۆکراین و ئەفغانستاندا مۆریان کردن. گرنگترین دەستکەوتی ئەو ساڵە پەیماننامەی 20 تشرینی یەکەمی فرانکلین بۆیەن بوو. عومەر کورکچۆغلو ئەو ساڵی ناونا ساڵی نەرمی حیزبی بیری و موشامە سیاسەتی ئینگلیز لە بەرامبەر نەتەوە پەروەرەکان. قسەی من لێرەدا ئەمەیە کە ئەم نەرمیە لە سیاسەتی بریتانیا لە مەڕتورکان ڕوویدا. یەکەم جار لە نامە گۆڕینەوەکانی چەرچڵ کۆکس لە شەڕ لەسەر کوردستان وەدەرکەوت. هەروەک ئەم نامە گۆڕینەوانە ڕۆشنیەکەنەوە مەیلی بریتانیا بۆ ئاشتی لەگەڵ تورکیا هەڵبەت بە باشترین هەلومەرج بۆ ئەو سیاسەتی بریتانیای لەمەڕ کوردستان ملکەچی ئەو ئامانجە کرد. ئەمە ڕێکەوت نییە کە لە کاتێکدا وەزارەتی کۆڵۆنیەکان و وینستن چەرچڵ تێزی یاخیبوونی کوردان کە لەلایەن ڕاولنسن پێشنیار کراوە ڕەتەکەنەوە. بریتانیا و تورکیا کرزن وەزیری دەرەوەی بریتانیا و یوسف کەمال وەزیری دەرەوەی تورکیا لە لەندەن خەریکی خولێکی دیکەی دانوستاندنن. 16
تا 19 ئاداری 1921. کۆنفرانس بەهۆی ئەو داواکاریانەی وەک دامەزراندنی وڵاتێکی ئەرمەنستان و بردنەدەرەوەی هێزەکانی تورک لە دەربەندەکان و ڕازیبوون بەمانەوەی یۆنانیەکان لە ئەزمیر و شتەکانی وەک ئەمە کە لە لای تورکەوە قبوڵ نەئەکران شکستی هێنا. بەڵام سەرکەوتنی نەتەوە پەروەرەکان بەسەر یۆنانیەکاندا لە ساکاریا 21 ئاب تا 13 ئەیلول ئەم خاڵەی مسۆگەر کرد. بە دڵنیایی دانوستاندێک ئەنجامەدرێ. لە 11 تشرینی یەکەمی 1921 پەیمانی شەڕاوەستانی مەدەنیە مۆر کرا. لە 21 تشرینی دووەم کۆنفرانسی لۆزان دەستی پێکرد و لە 24 تەموزی 1923 مۆر کرا و کوردستان ناویشی نەهات. هۆکارەکانی مادەکانی 62، 63 و 64 پەیمان نامەی سیڤرە وا دیار بوو بە تەواوی فرامۆش کرابوون. مادەی 3 پەرەگرافی 2 پەیمان نامەی لۆزان هەتا مەسەلەی دیارکردنی سنووری نێوان تورکیا و عێراقی بە ئەنجامی دانوستاندی دوو لایەنەی بریتانیای مەزن و تورکیا سپاردبوو کە ئەبوایە لە ماوەی 9 مانگ لە مێژووی مۆرکردنی پەیمان نامەکەوە بگەنە چارەسەرێک. سیاسەتی بریتانیا لە مەڕکردان لە 20 ئاب مۆرکرانی پەیمانی سیڤرە تا 24 تەموزی 1923 مۆرکردنی پەیمانی لۆزان لە پشتیوانی لە دامەزراندنی وڵاتێکی سربەخۆ بە سنووری دیاری کراو بۆ بێبڕیاری لەمبارەیەوە کە چەندی بکەوێتە ناو وڵاتی تورکیا و چەندی بکەوێتە نێو وڵاتی عێراقەوە وەرگەڕابوو. هەروەک نامە گۆڕینەوەکانی چەرچڵ کۆکس نیشانیەدا لە کۆتایی ساڵی 1921 ئیدی قسەیەک لە پارێزگاری لە قەوارەیەکی کوردی سربەخۆ لە نێو عێراقدا نابینرێ. سێرپرسی کۆکس لەمبارەیەوە چاودێری پێویستی دانابوو. پارێزگاری بریتانیا لە شێخ مەحموود لە پاییزی 1922 سەرەتای 1923 هەر تەنیا بۆ سوود وەرگرتن لە کوردەکان بوو لە بەرامبەر سەختتربوونی هەڵوێستی تورکیا لە مەسەلەی مووسڵ. ئینگلیزەکان کاتێ دیتیان شێخ مەحموود لەگەڵ تورکاندا سەودا و مامەڵەکە لە هاوینی 1923 بۆ جاری دووەم لە حکم لایەندا. لە هاوینی 1923 کاتێ هەڵبژاردننی ئەنجومەنی عێراق کرا هەتا حەقی هەڵبژاردنێکیش بە کوردان نەدرا ئەوان ببوونە بەشێکی وڵاتی تازە دامەزراوێ عێراق. کۆکس نزیکەی ساڵ و نیوێک دوای تەلەگرافی 21 حوزەیرانی 1921 خۆی بۆ چەرچڵ ئەو سیاسەتەی هێڵە دیارەکانی لەو تەلەگرافەدا باس کردبوو پەیڕەو کردبوو. نامە گۆڕینەوەکانی کۆکس چەرچڵ بە تایبەتی نامەکانی 21 حوزەیران تا 7 کانونی یەکەمی 1921 ئەوەندە لە بەرجەستەبوونی سیاسەتی بریتانیا لە مەڕکردان گرنگە کە پێویستە هەندێشت دەربارەی ئەوەی بۆچی کۆکس بەسەر چەرچڵ و بڕیاری زۆربەی کۆنفرانسی ڕێکەوتی 15 ئاداری 1921 قاهیرەدا سەرکەوت دەربڕی. هۆی سەرەکی سەرکەوتنی سیاسەتی کۆکس ئەمە بوو کە خۆی لە ناو کارەکاندا بوو. ئەمە نمونە و بابەتێکە نیشانیەدا ئەو لێپرسراوانەی لە پەراوێزی ئیمپراتۆریدا بوون بەڵام لە بارودۆخ و پێگەیەکی گونجاودا بوون ئەیان توانی درێژە بە سیاسەتەکانی خۆیان بدەن. بەڵگەی سەرەکی ئەم کارە ئەمەیە ئەمانە ناوچە گەلێکی زۆریان لەبەردەستدا بوو. خۆیان خودی ئەو ناوچانە و سنوورەکانیان دیارە کرد و گرنگتر لەمە خۆیان هاوکارەکانی خۆیان هەڵەبژارد. لە جێگایەکی سەخت و دوژواری وەک باکووری عێراق بە ئاوێتە نەتەوەی یەکەی ئەمە ئازادی کارکردنی زۆرتر و توانای مانۆڕێکی زۆرتری بە کۆکسەدا و شتێک بوو ئەو بە شێوەیە گۆڕانی خێرای مەیدانی سیاسی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و تورکیاش ئیمتیازێکی گەورە بوو بۆ کۆکس. ئەوەی توانی لە کاتی گونجاودا ناسیۆنالیزمی کورد یان عارەب بەکار بهێنێ یان تەکید لە دوژمنایەتی تورکان بکاتەوە یان گەورەی بکە. ئەو هەموو ئەم کارانەی بە شێوەیەکی سەیر ئەنجامدا. ئەو سیاسەتی لکاندنی ناوچە کوردیەکانی لە عێراق ئەوەندە سەرخستە بوو کە لە تشرینی یەکەمی 1921 بە جورئەت و دلێریەوە لە دژی تورکاندا پشتگیری یاخیبوونی کوردانی لە ئەنادۆڵ و یەکێتی لەگەڵ یۆنانیەکاندا کرد. ئەمە لە سەردەمێکدا بوو
کە لە لەندەن هێشتا بێرۆکەی کوردستانێکی جودا لە عێراقی وەلا نەنابوو. لە تشرینی یەکەمی 1920دا سەرکەوتنی کۆکس دەسەڵاتی بریتانیای لە سەرانسەری ڕۆژهەڵاتی ناوەڕاستدا خستە مەترسیەوە. زۆری نەمابوو پەیوەندیەکانی بریتانیا و تورکیا کە تازە خەریکی گاگۆڵچێکردن بوو بە تەواوی بپچڕێنێ. زاڵبوونی دیپلۆماسی و سیاسەتی پەراوێز نشینیان بەسەر ناوەندی ئیمپراتۆری بەم شێوەیە بوو. کۆکس تەمەنی 57 ساڵ و چەرچڵ 48 ساڵ بوو. بۆیە کۆکس لە ڕووی ئەزموونەوە زۆر لە چەرچڵ لە پێشتر نەبوو. تا ساڵی 1921 چەرچڵ وەک وەزیری ناوخۆ و وەزیری کەلوپەل چەکدارکردن و وەزیری شەڕ خزمەتی کردهبوو. تا 1921 کۆکس نزیکەی بۆ ماوەی 3 دەیە لە هیند و ئەفریقای ڕۆژهەڵات و کەنداوی فارسدا خزمەتی کردهبوو. جێگری نوێنەری سیاسی جێگیر لە کەنداوی فارس بوو. زمانی فارسی و عارەبیە زانی و ئەیزانی بەپێی ئەوەی خۆی لە بەرژەوەندیەکانی بریتانیا لە کەنداوی فارس گەیشتووە چیەوێ. ئەو بۆ بۆدی هاتنی ئامانج و مەبەستەکانی خۆی بە شێوەیەکی بەردەوام و زۆر سەرسەختانە خەباتیە کرد. بەڵام چەرچڵ وەک وەزیری کۆڵۆنیەکان لێپرسراوەتیەکی تەواوی ئیمپراتۆری بەئەستۆوە بوو. لەم میانەدا ئەبوایە پشتی بەڕاست پاردەکانی ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە تازە دامەزرا بوو بۆ داڕشتنی سیاسەتێکی تایبەتی دەسی یەکوتا بەست بە. لە بەرامبەر ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست کۆکس بوو کە بێرۆکراتێکی نمونە بوو. ئەو لە شەڕی لەسەر کوردستان بەسەر چەرچڵدا زاڵ ببوو. تەنیا ئەو سیاسەتە سەرەکیەی کە کۆکس سەرکەوتنی تێدا وەدەست نەهێنا تێزی وروژاندنی کوردەکان بە یەکێتی یۆنانیەکان لە دژی کەمالیستەکان بوو. ونستن چەرچڵ و وەزارەتی کۆڵۆنیەکان لە ڕووی هۆشمەندیەوە ئەم تێزەیان ڕەت کردەوە. بەم شێوەیە لە بەهاری ساڵی 1921 تا سەرەتای ساڵی 1922 لە شەڕی کوردستاندا ئەمە تەنیا سەرکەوتنێکی چەرچڵ بەسەر کۆکس بوو. کۆکس لەم میانەدا ئیمتیازی بوونی هاوپەیمانی وەک هێزی ئاسمانی پاشایەتی لە لەندەن و بەغدا هەبوو. هەم هیو ترینچارد ئێرچیف مارشال و هەم سێر جۆن سالمۆند فەرمانەی هێزی ئاسمانی بریتانیا لە عێراق لایەنگری سیاسەتی هێرشکەرانە دژی تورکان لە عێراق بوون. وەزارەتی ئاسمانی بە درێژایی ساڵی 1921 زانی کە بڕیارە وەک هێزی سەرەکی بریتانیا لە عێراق جێگای وەزارەتی شەڕ بگرێتەوە و فەرماندەکانی هێزی ئاسمانی کەیف خۆش بوون کە نیشانی بدەن وەزارەتی ئاسمانی نەتەنیا ئەتوانێ ئاشتی بپارێزێ بەڵکو ئەشتوانێ فراوانی بکە. نەخشەکانی وەزارەتی ئاسمانی و کۆکس وەک یەک بوون. سەیریش لە مەدایە تێزی ئاسمانی بەتوندی لەلایەن چەرچڵەوە پشتگیری لێکرا و هەمان پارێزگاری خۆی لەژێر پێی سیاسەتێک کە ئەیویست لە 1921دا لەمەڕ کوردستان پەیڕەوی لێ بکە بەتاڵیە کردەوە. لەگەلێ ڕووەوە سەرکەوتنی هەوڵەکان و کاریگەربوونی هێزی ئاسمانی پاشایەتی بوو کە ڕای زۆربەی کۆنفرانسی قاهرەی لە زەمینەی سیاسەتی بریتانیا لەمەڕ کوردستان پێشێل کرد. پەیوەندی سەرکەوتوانەی هێزی ئاسمانی لەگەڵ کەسانێکدا کۆنترۆلی تەکنۆلۆژیای ئەم هێزەیان بەدەستەوە بوو نیشانیەدا ئەم ڕووداوە ئەتوانێ وەک چەکێکی بەهێز لە دەستی کەسانێکدا کە خوازیاری فراوانکردن و گەشە پێدانی ئیمپراتۆرین بەکاربێ. یەکێتی تەکنۆلۆژیای ئاسمانی لەگەڵ لایەنگرانی سیاسەتی هێرشکارانە قسەکارانی کاریگەری بۆ سیاسەتی ئیمپراتۆری بەریتانیا دوای شەڕی جیهانی یەکەم هێنا مەیدان. هەرچەندە بریتانیا لە هەندێ ناوچەشدا پاشەکشەیە کرد. لەلایەک ئەزموونی عێراق لە 1920 تا 1923 بۆ لایەنگرانی تەکنۆلۆژیای ئاسمانی لە بەرامبەر تەکنۆلۆژیای دەریایی پێش و سەرکەوتنێک بوو. سەرنجڕاکێشەمەیە پیاوە بە تەمەنەکە واتە کۆکس لە چاکەی ئەم تەکنۆلۆژیایە گەیشت و بە پسپۆڕیەکی زۆرەوە لە ڕێگای ئامانجەکانیدا لە عێراق بەکاری هێنا. چەرچڵیش هەڵبەت پشتیوانی دەسەڵاتی ئاسمانی بوو. وەک سەرۆکی پێشووی هێزی دەریایی و وەزیری شەڕ زۆر پێش لێپرسراوانی بریتانیا ئاگاداری بایەخی تەکنۆلۆژیای چەکەکان بوو. بەڵام دوور نییە هەتا ئەویش لە سەرەتادا ئەو کاریگەریە گەورەیەی بەکەم گرتبێ کە چاوەڕوانەکرا هێزی ئاسمانی لە سیاسەت و دیپلۆماسیدا هەیبێ.
ئەزموونی عێراق لە 1920 تا 1923 وا دیارە پشتگیری ئەم ئیدعایەکە. بەڵام چەرچڵ وەک وەزیری کۆڵۆنیەکان 1922-1923 لێپرسراویەتیەکی جیهانی باستۆ لەبەر هەندێ ئەبوایە لە کۆکس بە پارێزتر بێ. ئەم ڕووداوە نیشانیەدا کە تەکنۆلۆژیای چەکە نوێیەکان وەک هێزی ئاسمانی لە دەستی لێپرسراوێکی توانان لە پەراوێزی ئیمپراتۆریدا زۆرتر ئەتوانێ کار لە سیاسەت بکە نەک لە دەستی لێپرسراوانی دەوڵەتی ناوەندی. ڕاستی ئەمەیە ڕووداوی عێراق بواری لێکۆڵینەوەی بابەتێکی گونجاوی لە زەمینەی وابەستەی و پەیوەندی هاوبەشەکانی نێوان تەکنۆلۆژیای چەکەکان و سیاسەت و دیپلۆماسی ڕەخسان. یەکەمین ئەزموونی دوای شەڕ لەم جۆرە لە عێراق ڕوویدا و سەرکەوتنە گەورەکەی درێژە پێدانی سیاسەتەکانی ئیمپراتۆری بریتانیا تا کۆتایی شەڕی جیهانی دووەم بوو. لەبەر هەندێ بەواتایەکی دیکە سێرپرسی کۆکس سواری پشتی شەپۆلەکانی سیاسەتێکی نوێ و تازە ببوو. ئەم سیاسەتە بە قازانجی خۆی بەکارهێنا و هەرەمە توانایی خستە بەر کە پێش لە پسپۆڕیە مەزنە ئیداری و دیپلۆماسیەکانی وینستۆن چەرچڵ بگرێتەوە و بەسەریدا زاڵ بێ. هەڵبەت هۆکاری دیکەش هەبوون کە کاریان لە سیاسەتی بریتانیا لەمەڕ کوردان لە 1921 تا ناوەڕاستی 1922 کرد. بەڵام دەرک و تێگەیشتنی ئەمەی کە ئاشتی لەگەڵ تورکیا بۆ دابینکردنی بەرژەوەندەکانی بریتانیا بایەخێکی بنچینەیی هەیە، هۆکاری زاڵ و سەرەکی بوو. دوای مۆرکرانی پەیمان نامەی فرانکلین بۆیۆن لە 20 تشرینی یەکەمی 1921 ئاشکرا بوو بریتانیا لە مەیدانی سیاسی لە بەرامبەر تورکاندا مافی سەرپشکبوونێکی وای نییە. لە ئەیلولی 1922 لە میانی تەنکژەی چناک قەلعە بریتانیا بەتەنیا مابووەوە. ڕاستە وینستۆن چەرچڵ پەیوەندی بە لوید جۆرج و ئەو کەسانە کردهبوو کە لایەنگری خۆتێگەیاندنی عاسکەری بوون بۆ بەرگریکردن لە ئازادی دەربەندەکان، بەڵام ئەم نواندنی هێزە یان هاش و هوشەوا پێچێ بە مەبەستی وەدەستخستنی ئیمتیازی سیاسی بوو بێ. هەتا ئەگەر شەڕیش هەڵگیرسا بە هەروەک لە نامە گۆڕینەوەکانی چەرچڵ و کۆکس دەرکەوت، ئەم کارە کاریگەریەکی زۆری نەئەکردە سەر هەڵوێستی چەرچڵ کە دانوستانی ئاشتی لەگەڵ تورکیادا ئەبێ هەر بەردەوام بێ. لە کۆتایی پاییزی 1922 هەروەک ڕێگای کۆنفرانسی لۆزان کورتترە بۆەوە پێویستیەکی زۆر بە گرتنەبەری هەڵوێستێکی هێرشکارانە لە ڕای گشتیدا هەستی پێکرا. ئەو کاریگەریە گشتیەی خوێنەر لە خوێندنەوەی نامە گۆڕینەوەکانی چەرچڵ کۆکسەی بینێ ئەمەیە مەبەستی بریتانیا بۆ دانوستاندن بە ڕەسمی ناسینی دەوڵەتی ئەنقەرە زووتر لەو سەردەمە بووە کە هەندێ مێژونوسی ئەم خولەدایەنێن. بە مانایە ئینگلیزەکان زۆر پێش دانوستاندنی تشرینی یەکەمی 1922 مەدەنیە تێگەیشتن کە ئەبێ لەگەڵ دەوڵەتی ئەنقەرەدا بکەونە دانوستاندەوە. هەرچەندە بریتانیا تا دانوستاندنی لۆزانیش حکوومەتی ئەنقەرەی وەک دۆفاکتۆ نەناسی. بە هەر حاڵ سیاسەتی بریتانیا دەربارەی کوردان نیشانیەدا کە ئینگلیزەکان لە پێویستی دانوستاندن لەگەڵ ئەنقەرەدا پێش دانوستاندنی لۆزان گەیشتە بوون. دانان بەبوونی تورکیا وەک دۆفاکتۆ شێوازێکی دانوستان بووە نەدەربڕینی واقعیەتێکی سیاسی هەڵسەنگێنراو. ئەم هەڵسەنگاندنە سیاسیە پێشتر واتە لە 6 مانگی دوایی ساڵی 1921 ئەنجام دەرابوو. کاتێ سیاسەتی کۆکس بەسەر چەرچڵدا زاڵ بوو، ئەم سەرکەوتنە یەکێک لە گرنگترین هۆکاری لە سیاسەتی دانوستاندن نەکردن و نەناسینی لە نێو نەبرد. ئەو ناوچانەی تورکیا لە لۆزاندا و دەستی خستن هەر ئەو ناوچانە بوون کە چەرچڵ لە کانونی یەکەمی 1921دا ئامادە بوو تەسلیمی تورکانی بکە. دوای پەیمانی لۆزان سیاسەتی بریتانیا لەمەڕ کوردان بە شێوەیەکی سەرەکی دیارکردنی سنووری نێوان تورکیا و عێراق بوو. فایلەکانی وەزارەتی ئاسمانی و ڕاپۆرتەکانی دەستگای مخابەراتی وەزارەتی ناوبراو کە لێپرسراوی زانیاری دەربارەی تورکیا بوو، هەروەها ئەزموونی پێشتر لە وەزارەتی کۆڵۆنیەکان هەمووی دەربڕی ئەم واقعان کە دوای کۆنفرانسی لۆزان بریتانیا هەرگیز بیری نەئەکردەوە تورکیا بۆ بردنەوەی ویلایەتی مووسڵ دەست بەکاری عاسکەری بکە. هۆکارە مخابەراتیەکانی بریتانیا کە لە نێوانیاندا وەزیرێکی پێشووی دەوڵەتی مستەفا کەمال بووە بە دەستگای مخابەراتی بریتانیا یان گوت ئەنقەرە
بۆ وەدەستخستنی مووسڵ هەرگیز بیری لە بەکارهێنانی هێزێکی گەورەی عاسکەری نەکردبووەوە. لە هەوڵە ڕۆژ بە ڕۆژ زۆرترەکانی ئازادی بۆ کۆکردنەوەی هێز دوای پەیمانی لۆزان هەروەها وا دەرەکەوێ کە نیشتیمان پەروەرانی کوردیش لەم خاڵە گەیشتە بوون. بە هەر حاڵ دوای لۆزان مەسەلەی کورد نەخشێکی گرنگی لە سیاسەتی نێوخۆی تورکیا و سیاسەتی نێودەوڵەتیدا هەبوو. راپۆرتەکانی حوتەمی تشرینی یەکەمی 1924 و 21 کانونی دووەمی 1925 دەستگای مخابەراتی وەزارەتی ئاسمانی بەتایبەتی لەم ڕووەوە سەرنجڕاکێشن کەوا دەرەخەن دەربڕی دید و بۆچوونی ئینگلیزەکان لە سیاسەتی نێوخۆی تورکیا بن کە خۆی لە خۆیدا کاری لە مەسەلەی سنووری نێوان عێراق و تورکیا و مامەڵە لەگەڵ کوردان کرد. سەرچاوەی ئەم بابەتەی خوارەوە هەرچەندەش ناوی لە راپۆرتەکاندا نەهاتووە دیارە هەمانە و کەسەیە کە لە ساڵانی پێش 1925 ئەندامی دەستەی دەوڵەتی تورکیا بووە. بەپێی قسەی ئەم کۆنەوەزیرە لە ساڵی 1920 دەوڵەتی ئەنقەرە بڕیاری لە گرتنەبەری سیاسەتێکی نیمچە ڕۆژهەڵاتی داوە. ئەم سیاسەتە تا تشرینی یەکەمی 1922 پەیڕەو کرا. ئامانجی سەرەکی ئەم سیاسەتە سوود وەرگرتن لە پەیوەندیە باشەکانی بە یەکێتی سۆڤیەت بوو کە لە پەیماننامەی دۆستایەتی ڕێکەوتی 16 ئاداری 1921 و پەیمانی قارس ڕێکەوتی 13 تشرینی یەکەمی 1921. دوای شەڕی تورک و ئەرمەن و پەیمانی تورکیا و ئۆکراین ڕێکەوتی 2 حوزەیرانی 1922 وەدیهات دوای دەی تشرینی یەکەمی 1922 تورکیا بڕیاریدا سیاسەتێکی ڕۆژئاوایی بە دروستکردنی پەیوەندی نزیک لەگەڵ ژاپۆن و تاکید لە پان تۆرانیزم پەیڕەو بکە. بۆ برەودان بەم سیاسەتە عیسمەت ئینۆنۆ هەڵبژێردرا و ئەم سیاسەتە دوای مۆرکردنی پەیمانی لۆزان تاوازهێنانی ئینۆنۆ لە کارەکەی لە 22 تشرینی دووهەمی 1924 پەیڕەوی لێکرا. ئەو وازی لە کارەکەی هێنا چونکە چاوەڕوان بوو مەسەلەی مووسڵ و سنوور لەگەڵ سووریا یەکلا بکرێتەوە و بەم شێوەیە ئەبێ ئەم ڕادەیە لەگەڵ ڕووسەکاندا بگونجێنرێ. لەمەڕ مووسڵ ئەنقەرە قەناعەتی کردبوو کە شتێکی زۆری وەدەست ناکەوێ. ئەوەی ئەنقەرە بە هیوای بوو وەدەستی بهێنێ گۆڕانکاریەک لە هێڵی سنوور بوو کە بتوانێت لە ڕووی عەسکەری و ئابووریەوە هەست بە ئاسایش بکە. ملەتانی غەیرە تورک لە ناوچەی مووسڵ کەوتبوونە دەرەوەی بەرنامەی ڕۆژاوایی ئەنقەرە. ئەنقەرە ئەیویست ئەدەنە ئاسایش بێ و چاویشی بڕی بۆ ئەنتاکیا و ئەسکەندەرون چونکە ئەم شارانەی بە شاری تورکی تورک زمانە زانی. وەزیری پێش و دڵنیا بوو کە ئەم ئامانجە دابی نەبێ. دوای دەست لە کارکێشانەوەی عیسمەت ئینۆنۆ لە 22 تشرینی یەکەمی 1922 هەوڵێک بۆ گەڕانەوە بۆ سیاسەتی ڕۆژهەڵاتی درا. ئەم کارە بە گۆتەی وەزیری پێش و کاری فەتحیبی ئۆکیار و هاوکارانی ئەو بوو. وەزیری پێش و ئەیگوت فەتحی ئۆکیار و فەیزیبی وەزیری کاروباری گشتی ئەو، ئەسەدبی وەزیری دادی ئەو ڕۆسفیلە توندڕەوەکان بوون. هەڵبەت ئەبێ ئەوە لەبەرچاو بگیرێ کە ئەم کەسە خۆی بێگومان بەرنامەیەکی سیاسی بۆ خۆی هەبووە و لە حیزبی گەلدا گروپێکی 30 کەسی هەبوون کە لە ناویاندا لە هەموویان دیارتر یونس نادی و ئەحمەد ئاغایف و یوسف ئاقچورا و سامیبی و مەحموود بی بوون کە لە لایەنگرە توندەکانی سیاسەتی ڕۆژهەڵاتی بوون. کاتێ فەتحی ئۆکیار دەسەڵاتی بەدەستەوە گرت هەموو نیشتیمان پەروەرە ڕاستەقینەکان دڵتەنگ بوون. یەکێک لە هۆکارەکانی ئەم دڵتەنگیە لەوانەیە ئەمە بێ کە دوور نییە هەستی پان ئیسلامیستی دژی بریتانیای مەزن تەشەنە بکە. وەزیری راپۆرت نووس لەو باوەڕەدا بوو کە بەداخەوە ئەمە خودی عیسمەت ئینۆنۆ بوو ئەیویست فەتحی ئۆکیار جێگای بگرێتەوە. هۆی ئەمەش ئەوە بوو عیسمەت ئینۆنۆ ئەیزانی کە چارەسەری مەسەلەی مووسڵ ناتوانێت دەستکەوتێکی گەورە بێ بۆ تورکیا و ئەیویست گرانایی ئەم لێپرسراوێتیە فەتحیبی بەرگەی بگرێت. هۆکارێکی دیکەی گرنگی وازهێنانی ئینۆنۆ وا پێچێ نەک سیاسەتی دەرەوە بەڵکو ئەم ڕاستیە بێ کە مستەفا کەمال زۆر لە یاخیبوونی حیزبی گەل و پێکهاتنی کۆماری خوازی پێشکەوتن خواز کە لە ماوەی نێوان 26 تشرینی یەکەم و 9 تشرینی دووەمدا ڕوویدا نیگەران بوو. گەلێ لە ئەندامانی حیزبی کۆماری خوازی پێشکەوتن خواز ئەندامی گروپی دووەمیش بوون
کەسانێکی وەک کازم قەرەبەکر، عەلی فواد ژبەسووی، ڕەفعەت بلەو، ڕەئوف ئەوروبی کە دژی هەندێک سیاسەتی دژی ئاینی و دیکتاتۆریەتی مستەفا کەمال بوون، بەڵام بە پێچەوانەی فەتحی ئۆکیار سەرۆکی نوێی حیزبی کۆماری خوازی پێشکەوتن خواز لە مەیلەکانی بۆ ڕۆژاوا ناڕازی نەبوون. وا دێتە بەرچاو مستەفا کەمال لەبەر هەندێ فەتحیبی بۆ سەرۆک وەزیری هەڵبژاردبێ، وایزانی بێ لە ناڕازیەکانی دیکەی حیزبی گەل مام ناوەندی ترە. مستەفا کەمال بە دانانی فەتحی ئۆکیار لە پایەی سەرۆک وەزیریدا وا دیارە وای ناز بووە حیزبی کۆماری خوازی پێشکەوتن خواز بەتاڵ بکاتەوە. سەرچاوەی هەواڵ لەو باوەڕەدا بوو ئەگەر فەتحیبی نەتوانێت ڕێگال لە پارچە پارچە بوون و لە ناوچوونی حیزبی گەل بگرێ، مستەفا کەمال پەنا بباتە بەر ڕەجەب بەکری وەزیری ناوخۆ لە باتی گروپی ناڕازی کە لە حیزبی کۆماری خوازی پێشکەوتن خوازدا کۆبوونەوە، وایە نەزانی بەبوونی فەتحی ئۆکیار لە سەرووی پلەکاندا ئەتوانن حیزبێکی نوێ پێک بهێنن کە بتوانێ بۆ گەیشتن بەدەسەڵات لەگەڵ حیزبی گەلدا ململانێ بکە. لەم میانەدا فەتحی ئۆکیار حەزی لێبوو لەگەڵ یەکێتی سۆڤیەتدا ڕێک بکەوێ، بەڵام ترسی لە مستەفا کەمال و نیشتیمان پەروەران هەبوو. بە پێی گوتەی وەزیری ڕاپۆرت نووس فەتحی ئۆکیار خوازیاری سیاسەتێکی نیمچە ڕۆژهەڵاتی و نیمچە ڕۆژاوایی بوو. ڕێک لە دەمێکدا کە ئۆکیار وایەزانی فۆرمەلەی ئەم کارەی دۆزیوەتەوە، ڕەجەب بەکری وەزیری ناوخۆ وازی لە کارەکەی هێنا. بێرۆکەی ئەم کارە پێشتر لە نێوان عیسمەت ئینۆنۆ و نیشتیمان پەروەران داڕێژرا بوو. دەست لە کارکێشانەوەی ڕەجەب بەکر بەمانەی نیشانەی دەرکەوتنی مەترسی بوو. ئەو واتە ڕەجەب بەکر وەک وەزیری نێوخۆ هەندێ زانیاری نهێنی لەلابوو کە بۆنی گۆڕانی سیاسەتی دەوڵەتی لێوە هات، هەرچەندە بەهۆی گوشاری کەمالیستە توندڕەوەکان دەست لە کارکێشانەوەشی زوو بوو. بە قسەی کۆنە وەزیر بنچینەی سیاسەتی ئۆکیار لەسەر پێشنیاری یەکێتی سۆڤیەت بۆ تورکیا دەربارەی دامەزراندنی پێگەیەکی دەریایی و کەشتی گەلێکی هاوبەش لە دەریای ڕەش بوو کە تیایدا هەردوو وڵات بار و پێگەیەکی وەک یەکیانە بوو. لەگەڵ ڕازیبوون بە پێشنیارە یەکێتی سۆڤیەت بودجەی جێبەجێکردنی بە قەرز ئەداتە تورکیا. یەکێتی سۆڤیەت لەمەڕ ئەم تێزە پێشنیاری بۆ تورکیا کرد هەردوو وڵات واتە یەکێتی سۆڤیەت و تورکیا بەرنامە و سیاسەتێکی هاوبەش دەربارەی دەردەنیل بگرنەبەر. ئەگەر تورکیا ئەم پێشنیارەی قبوڵ کردبا، ئەو دەم سۆڤیەت پێشنیاریە کرد کە تورکیا لەگەڵ یەکێتی سۆڤیەتدا لە ڕێکخستن و جێبەجێکردنی بەرنامەیەکی تایبەت بۆ ئیدارەی ئەو دیوی قەفقاز بەشداری بکە و هەموو ناوچەکە بە هاوبەشی ئەو بەڕێوە ببا و هەردوو وڵات لە بودجە و داهاتدا بەشی یەکسانیان هەبێ. مستەفا کەمال و نیشتیمان پەروەران بە ئاگادار بوونەوەیان لەم پێشنیارانە لەوانەیە بەهۆی ڕەجەب بەکر زۆر هەراسان بوون. مستەفا کەمال دەست بەجێ وەزارەتی دەریاوانی دامەزراند و لێپرسراوەتیەکەی بە ئیحسان بیسپارد کە نوێنەری چیای بەرەکەت بوو لە ئەنجومەن و ناسیۆنالیستێکی توندڕە و لایەنگری خۆی بوو. کۆنە وەزیر هەروەها گوتی کاتێ ڕەجەب بەکر دەستی لە کارکێشایەوە، ئێمە فەتحی ئۆکیارمان ناچار کرد وەزارەتی ناوخۆ بە جەمیلبی بسپێرێ کە یەکێک لە دۆستەکانی خۆمانە. سەربار فەتحی ئۆکیار ناچار بوو راپۆرتێک دەربارەی پێشنیارەکانی خۆی بداتە ئەنجومەنی نیشتیمانی گەورە و کۆمیتەی ناوەندی حیزبی گەل. حەمدوڵڵا سوبحی سەرۆکایەتی ئەنجومەنیە کرد کە لە کەمالیستە توندڕەوەکان بوو. کۆمیتەی ناوەندی حیزب پێشنیارەکانی ڕووسیای قبوڵ نەکرد و فەتحی بەناچاری گفتیدا لە ماوەی مانگێکدا راپۆرتێکی تێر و تەسەل ئامادە بکە. بە قسەی سەرچاوەی هەواڵ کە ڕووداوەکانی نێوخۆی ڕائەگەیاند، لەم میانەدا مستەفا کەمالەی ویست تا گەڕانەوەی عیسمەت ئینۆنۆ لە دوورگەی هیبلی نێو دەریای مەرمەرەدا خەریکی ئیسراحەت بوو، لەم تەنگژەیە دەرباز بێ. پرسیارەمە بوو ئایا ئینۆنۆ پێش یەکلابوونەوەی مەسەلەی مووسڵ پلەی سۆرۆک وەزیری قبوڵەکە؟ بە گومانی سەرچاوەی هەواڵ ئەگەر خولی ئیسراحەتەکەی درێژە کردەوە بارەکە پڕمەترسیە بوو. مستەفا کەمال تەلەگرافێکی بۆ ئینۆنۆ نارد لە ڕێکەوتی 11 کانونی دووەمی 1924 گەیشتە دەستی و بەم شێوەیە بوو. ناڕەحەت مەبە، بەرنامەی ڕەش وەستاوە و
تەگەرەی خراوەتە بەر و مەترسی نەماوە. ئێمە ئێستا چاوەڕوانی هەواڵی خۆشی چاکبوونەوەتانین. بەپێی راپۆرتەکان لە 28 کانونی دووەمی 1921 قارە یوسف سەرۆکی کۆمیتەی دەستوری حیزبی کۆماریخوازی پێشکەوتنخواز و گروپی ناڕازی کەمالیستەکان گوتی کە لە زەمینەی کاروباری دەرەوەدا پەیوەندیەکانی حیزب لەگەڵ ئینۆنۆدا باشە. یەکێک لە هۆکار و هۆیە سەرەکیەکانی لێک نزیک بوونەوەی حیزبی کۆماریخوازی پێشکەوتنخواز و کەمالیستەکان سیاسەتی فەتحیبی لەگەڵ ڕووسەکان بوو. 38 ڕۆژ 19 شوباتی 1929 دوای ئەم تەلەگرافەی مستەفا کەمال بۆ عیسمەت ئینۆنۆ کە تیایدا گوتبووی ناڕەحەت نەبی، کەمال جارێکی دیکە تەلەگرافی بۆ کرد بە یەکەمین شەمەندەفەر وەرە بۆ ئەنقەرە ئەبێ بێیتەوە. دەزگای مخابەراتی بریتانیا لەو باوەڕەدا بوو کە ئینۆنۆ چاوەڕوانی بانکردنەوەیەکی لەم شێوەیە نەبوو، چونکە سەعات 6 هەمان شەو دکتۆر ئەمینبی پارێزگاری ئاستانبولی بانگهێشت کردبوو کە سبەی شەو لە هاڵکی نانی ئێوارەی لەگەڵدا بخوا. لە 21 شوبات ڕۆژێک دوای ڕۆشتنی ئینۆنۆ بۆ ئەنقەرە دەزگای مخابەراتی بریتانیا هەواڵیدا کە هێشتا بەڕەسمی بەڵگەیەک بۆ بانکردنی ئینۆنۆ ڕانەگەیەنراوە. بەڵام ڕایوا بوو ئەم کارە ئەکرێ سێهۆی سەرەکی هەبێ: پەیوەندیەکانی تورکیا لەگەڵ یەکێتی سۆڤێت و فەرەنسا، ئاژاوەی حیزبی گەل و یاخی بوونی شێخ سەعید لە کوردستان. بە لەبەر چاوگرتنی ئەم هۆ تێبینیانە مستەفا کەمال ئەیویست ئینۆنۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بەئەستۆ بگرێ. سەرباری مەسەلەی پێگەی حەوزی دەریای ڕەش تورکیا ئەبێ سەرنج بداتە ئەم مەسەلەیەش کە یەکێتی سۆڤێت ڕازی ببوو متمانەیەک بە بڕی 10 ملیۆن ڕۆبڵ زێر بۆ مەبەستە عەسکەریەکان بخاتە بەردەستی تورکیا. دەوڵەتە بێ داواکاری فەرەنسەش بۆ دامەزراندنی خوێندنگای زمانی فەرەنسەیی و چاککردنی سنوورەکانی تورکیا و سووریا وەدی بهێنێ. حیزبی گەل لەمەڕ مەسەلەی مووسڵ و کۆچی ئیتالیاییەکان بۆ ناوەوەی ئانادۆلی ڕۆژاوا و پەیوەندیەکانی تورکیا و یۆنان تووشی جودایی بیر و ڕاببوو. حیزب بە شێوەیەکی گشتی ڕوبەڕووی ئاژاوە ببوو، بە تایبەتی لەمبارەیەوە کەچی لەگەڵ ئەو لێکۆڵینەوەیەی دادگای ئەنقەرەدا بکرێت لەمەڕ ئەوەی کە ئایا 20,000 پاوەندی شازادەی میسری قەدریە داوێتی بە حیزبی کۆماریخوازی پێشکەوتنخواز لەلایەن بریتانیاوە بووە یان نا. بریتانیا لەو باوەڕەدا بوو کە یاخیبوونی شێخ سەعید ئەنجامی پشتگوێخستنی بڕیارەکانی کۆنگرەیەکە لەلایەن دەوڵەتی تورکیاوە کە تیایدا کوردەکان و تورکەکان لە نیوەی یەکەمی ئابی 1924 ئەنجام درابوو. لە 2 ئایاری 1924 گوترا عیسمەت ئینۆنۆ وێڕای ئەو داواکاریانەی لەم بارەیەوە لێیکرا، جێگای فەتحی ئۆکیاری بۆ سەرۆک وەزیران ڕەت کردوتەوە و قبولکردنی ئەم داوایەی بۆ دوای یەکلاکردنەوەی مەسەلەی مووسڵ هێشتوتەوە. بەڵام لەم میانەدا حەزی لێ بۆ فەتحیبی گوێ لە ڕێنوێنیەکانی بگرێ و فەتحیبیش ڕازی بووە. لە 2 ئایاری 1925 دەزگای مخابەراتی بریتانیا راپۆرتێکی دیکەی لە مەڕیاخی بوونی شێخ سەعیددا وا پێچێ پشتی بەو زانیاریانە بەستبێ کە وەزیری راپۆرت نووس دابێتی. ئەم سەرچاوەی مخابەراتیە لەو باوەڕەدا بوو ئەنقەرە ئەبێ ئەو گفتانە جێبەجێ بکە کە لە کۆنگرەی دیاربەکردا بە سەرۆک هۆزە کوردەکانی داوە. سەرچاوەی مخابەراتی لەو باوەڕەدا بوو دەوڵەتی ئێستا ئەم گفتانەی پشتگوێ خستووە و لەبەر هەندێیە کوردەکان لەم بارە ناسکەدا کە مەسەلەی مووسڵ لە دەمی یەکلاکردنەوەدا بوو ڕاپەڕیون. بە باوەڕی ئەو دەسەڵاتی دەرەوە و توندبوونی خۆتێگەیاندن دژی ڕژێمی نوێ ئەبێ لە پلەی دووەمی هۆکارەکانی دەرکەوتنی ئەم یاخیبوونە لە قەڵەم بدرێ. دووبارە یەکەمەوە و بەڵگەی سەلمێ نرم هەیە کە هۆیەکانی یاخیبوون ئەمانن: 1. دەوڵەتی ئێستا لە جێبەجێکردنی ئەو گفتانەی دەوڵەتی پێشتر بە کوردەکانی دابوو کەم تەرخەمی کردووە. 2. گوێی نەداوەتە راپۆرتە ئاگادارکەرەوەکانی والیەکان. 3. لە ئەنجامدانی هەر جۆرە هەنگاوێک بۆ ئارامکردنەوەی کوردەکان و ناچارکردنیان بە جێگیرکردنی دەسەڵاتی حکوومەت کەم تەرخەمی کردووە. سەرچاوەی هەواڵ لەو باوەڕەدا بوو کە ئەنقەرە ڕائەگەیەنێ
ڕێکەوتن نامەکانی دیاربەکر جێبەجێیەکا و ئەمە کوردەکان ئارامەکاتەوە و ئەو گوتی لەبەرەوەی دەوڵەت ناتوانێت ددان بە کەمتەرخەمی خۆی لەم بارەیەوە بنێ بۆیە لە بەرچاوگرتنی ڕایگشتی ئەوروپا بێگومان لە ڕۆژنامە و گوتارەکاندا سوود لەم بابەتە وەرەگیرێ کە یاخیبوون بەهاندانی دەرەوە و هێزە کۆنەپەرستەکان بووە. بەم شێوەیە ئەتوانین هەڕەشە لە هەموو بنکەکانی کۆنەپەرستی بکەین یان لەناو ببین و هاندانی ناڕازیانی ناوخۆ و دەرەوە پوچەڵ بکەینەوە. ئەم ڕوونکردنەوە و ئاگادارکردنەوەیە ڕەگەزە ناڕازیەکانی ترابزون و ویلایەتەکان لە حکومە دەکاتەوە. بەڵام لە هەمان کاتدا ئەبێ بە هەنگاوی عسکەری و پۆلیسی و ئیداریش ئامادەی کار بین. یاخیبوونی شێخ سەعید لە میانەدا بۆ مامەڵە لەگەڵ ئەو گرفت و مەسەلانش کە تورکیا ڕوبەڕوویان ببووەوە سوود بەخش بوو. ئێمە تورکیا بەخستنە ڕووی مەترسی کوردەکان و ئەمەی کە ئەبێ هەموو سەرنج و هێزمان بۆ پوچەڵکردنەوەی بەکاربهێنین ئەبێ ئەم مەسەلەیە وەک دەستکەوتێک بۆ دروستکردنی خۆ بواردن و بێ بڕیاری دەوڵەت لە مامەڵە لەگەڵ مەسەلەکانی ئەنادۆڵ بەکاربهێنین و بەم شێوەیە سوود لە کات و هەل وەربگرین. بەڵام کاتێ ئەم گرفتەی کە پەیوەندیەکی نزیکی لەگەڵ مەسەلەی مووسڵدا هەیە یەکلا بووەوە ئەو دەم دۆزینەوەی ڕێگا چارەیەک بۆ مەسەلەکانی سەرەوە ئاسانە بێ. ئەو زانیاریانەی ئەو کۆنە لێپرسراوە پایە بەرزەی دەوڵەتی تورک خستیە بەردەستی دەستگای مخابەراتی بریتانیا ئەوەندە ڕاست و ورد دەرچوو کە پیاو لە خۆڕان نییەوادا بنێ کاریگەری بەسەردا ڕشتنی بڕیارەکانی بریتانیا لەبارەی سیاسەتی تایبەت بە تورکیا بەگشتی و سیاسەتی بریتانیا لەمەڕ کوردان بە تایبەتی هەبوو. یەکێک لەو کەم هەلانەی کە لە حکم و پێشبینیەکانی وەزیری ڕاپۆرت نووسدا ئەبینرێ ئەو بۆچوونەی بوو کە ئەیگوت دوای یاخیبوونی شێخ سەعید دەوڵەتی تورکیا مەبەستی خۆی بە ئەنجامدانی ئەو گفتانەی لە بەشی یەکەمی مانگی ئابی 1924 لە دیاربەکر بە کوردانی دابوو ڕائەگەیەنێ دەوڵەتی تورکیا وای نەکرد. هەرەوەز بۆ یاخیبوون لە بەیت و شەبابەوە تا پیران. یاخیبوونی شەوی سێ لەسەر چواری ئەیلولی بەیت و شەباب نەخشەکانی ئازادی بۆ یاخیبوون خێراتر کرد. ئەم یاخیبوونە تورکەکانی بەتوندی ڕووە و هێزی ڕێکخراوەیی و ئیداری ئازادی کردەوە. زیاتر لە 500 ئەفسەر و سەرباز بەشداری یاخیبوونیان کردبوو. لە تەواوی پاییزی 1924دا دادگا عسکاریەکانی دیاربەکر و بەتلیس بە گەرمی خەریکی ئیش و کار بوون. لە بەشی دووەمدا هێمامان بۆ ئەم خاڵە کرد کە تورکەکان چەندە هەوڵیاندا ئێحسان نووری ڕێبەری یاخیبوونی بەیت و شەباب وەک جاسووسی خۆیان بخەنە تەڵەوە. لە کۆتایی دوابەشدا گوتمان کۆنە وەزیرێکی دەوڵەتی تورکیا کە سەرچاوەی سەرەکی زانیاری ئینگلیزەکان بوو لەو باوەڕەدا بوو جێبەجێ نەکرانی ڕێکەوتن نامەکانی کۆنگرە هاوبەشەکەی نێوان کورد و تورک لە 1 ئابی 1924 لەلایەن دەوڵەتی تورکیاوە هۆی خێراچوونی بزوتنەوەکە بەرەو یاخیبوون بووە. یاخیبوونی بەیت و شەبابی پێشخستووە. ڤان برۆئنسن بە پشتبەسن بە گوتەی سەرچاوە مخابەراتیەکەی خۆی کەسێک بە ناوی مەلا حەسەنەڵێ زەمینە خۆشکردن بۆ یاخیبوون بە درێژایی ساڵی 1924 بەردەوام بووە. لە 3 ئاداری 1924 خەلافەت هەڵوەشایەوە. لە 8 نیسان بە پێی یاسایی پێکهاتنی دادگاکان دادگا شەرعیەکان هەڵوەشانەوە. قازیەکانیان خانەنشین کران و کارەکانیان بە دادگا گشتیەکان سپێردران. لە شەوی 3 لەسەر 4 ئەیلولدا یاخیبوونی بەیت و شەباب ڕوویدا. لە 29 تشرینی یەکەمی 1924دا ئەنجومەنی نیشتیمانی گەورە بڕیاری لە دەستوری نوێدا و تورکیای کردە کۆماری. دەستوری بڕیار لێدراوی 24 1924 بەکارهێنانی زمانی کوردی لە شوێنە گشتیەکاندا قەدەغە کرد. یاسای ژمارە 1505 مۆڵەتی بە دەوڵەتدا دەست بەسەر زەوی مۆڵکدارە گەورەکاندا بگرێ و بیداتە ئەو تورک زمانانەی بڕیار بوو لە کوردستان نیشتەجێ بکرێن.
سەرنج ڕاکێشەمەیە کە شەریف فوراتەڵێ زۆرتر ڕاگەیاندنی کۆماری لە نۆی تشرینی یەکەم بوو کە ئامادەکاری یاخیبوونی ئاسان کرد نەک هەڵوەشانەوەی خەلافەت لە 3 ئادار یان هەڵوەشانەوەی دادگاکانی شەرع لە 8 نیسان. تەواوی ئەم ڕووداوانە توانای ئازادیان لە کۆکردنەوەی شێخەکان و مەلاکان و سەرۆک هۆزەکان زیاتر کرد. ئازادی لە یەکەمین کۆنگرەی خۆیدا هەروەک بینیمان لەوانەیە لە کۆتایی هاوین یان سەرەتای پاییزی ساڵی 1924 بەڕێوەچوو بێ گەیشتە بۆ ئەو ئەنجامەی کە ڕەنگکردنی یاخیبوونی ئایندە بەڕەنگی ئاین لە دوو لاوە بەسوو دەبێت. ئەمە شتێک بوو کە نەتەنیا ڕێبەرە ئاینیەکانی کوردی بۆ یاخیبوون ڕاکێشا بەڵکو کەسایەتیە خۆپارێز و ناڕازیەکانی مستەفا کەمالیشی بۆ مەیلی پشتگیری کردنیە بەرد و چاوەڕوانەکرا لە ئەنجومەنی نیشتیمانی گەورەدا لە ناڕەزابوون دژی یاخیبوون یەکدەنگی دروست نەبێت. ئازادی هەتا نیازی وابوو لەگەڵ وەحیدەدین سوڵتانی پێشوو کە لە تاراوگە بوو پەیوەندی بکە. سوود وەرگرتن لەمبارە سەرباری ڕەونەق و ناوبانگی شێخەکان لە نێو کوردان بوو کە ئازادی هاندا شێخەکان وەک ڕێبەری بە ناوی یاخیبوون هەڵبژێرێ. لەم میانەدا ئاکامەکانی یاخیبوونی بەیت و شەباب بەردەوام بوو. لە 10 تشرینی یەکەمدا یوسف زیال لە ئەرزڕۆم گیراو بۆ دادگای عەسکەری نێردرایە بەتلیس. ئەو لەوێ ددانی بە هاوکاریکردنی یاخیبوون و چالاکیێنەتەوە پەروەریەکانی دیکەش ناو وا پێچێ خالید بەگی جوبران، حەسەنان لی خالید، شێخ سەعید و حاجی موسای سەرۆکی هۆزی موتکی تێوەگلان دەبێ. حاجی موسا گیرە پاشان بە فەرمانی والی تازە ژانڕاڵ کازم دێریک بە مەبەستی جودایی دروستکردن لە نێوان سەرۆک هۆزەکان و ڕێبەرانی دیکەی ئازادی بە تایبەتی کۆنافسەرانی هێزی چەکدار ئازاد کرا. ئەم ڕەفتارە نائاساییەی تورکان لەگەڵ ڕێبەرێکی نەتەوە پەروەری کوردستانی نیشانیەدا کە تورکەکان زانیاریەکی تەواویان لە پێکهاتەی ئازادی هەبووە و بۆ بەرتەسەکردنەوەی بواری کارەکانی شێوەیەکی تازەیان پەیڕەو کردووە. کازم دێریک بە ئازادکردنی حاجی موسا و شێخ نورسین لی مەعسووم پێشەوای تەریقەتی نەقشبەندی و حەیزان لی سەلاحەددین بە هیوا بوو هۆزە کوردەکانی موش و بەتلیس و حەیزان کە هەموویان سەر بە یەکێتی بابە کوردی بوون لە بەشداری یاخیبوون دوور بخاتەوە. تەکبیرەکانی ژانڕاڵ سەرکەوتوو بوون. کاتێ حاجی موسا ئازاد بوو نوح بەگی برای 7 بارە چەک و کەلوپەل و کەرەستەی دیکەی تەسلیمی کازم دێری کرد. ئەم شێوەی جودایی دروستکردن و حکومکردن لە زووتر هەڵگیرسانی یاخیبووندا کاریگەر بوو. لە 20 کانونی یەکەمی ساڵی 1924دا خالید بەگی جوبران گیراو لە بەتلیس زیندانی کرا. ئەو یوسف زیابەگ پاشان لە هەمان زینداندا کوژران. کازم دێریک ئەیویست حەسەنان لی خالید و شێخ سەعید بگرێ. یەکەمیان بە مەبەستی ئازادکردنی خالید بەگ چەندان جار هەڵمەتی کرد بۆ سەر بەتلیس. دوور نییە ترسی تورکەکان لە ڕزگارکردنیان هۆی ئیعدامکردنیان بێ. حەسەنان لی خالید بە یەکێک لە ڕێبەرەکانی یاخیبوون گۆڕدرایەوە. شێخ سەعیدیش بۆ دادگای بەتلیس بانگ کرا. بەڵام هەنجەتی هێناوە و گوتی کە پیرە و نەخۆشە و ئەم سەفەرە دوور و درێژەی پێناکرێ و داوای کرد لە خەنس بانگ بکرێ و لە 22 کانونی یەکەمی 1924 هەر لەوێ لێکۆڵینەوەی لەگەڵدا کرا. شێخ سەعید گوتی یوسف زیا بوختانی پێکردووە چونکە داوای قەرزی لێکردووە و پێی نەداوە. شەریف فورات ئیدعاکە کە ماکسونبی قایم مەقامی خنس لە موریدەکانی شێخ بوو. لەوانەشە پێڕەوی تەریقەتی نەقشبەندی بوو بێ کە شێخ ڕێبەر و پێشەواکەی بوو. تەلەگرافی کرد کە شێخ تەمەنی 90 ساڵە، لە ڕاستیدا 60 ساڵ بوو. شێخێکی پیرۆزە و بەدوای پلە و پایەی دنیاوە نییە. شێخ سەعید ئەگەر لە خنس گەڕایەوە فەرمانی لە خالید بەکی جوبرانەوە پێگەیشت کە دەست بەجێ یاخیبوون دەست پێ بکە. لە ڕێگای دیاربەکرەوە پەیوەندی بە سووریاوە بکە و هۆزەکان تەواویدا و دەستگاکانی حکوومەت لە ناوچەکانی خۆیاندا بگرن. شێخ سەعید ئەودەم بە حەسان لی خالیدی ڕاگەیان
کە ئەبێ هەڵمەت بکاتە سەر بەتلیس و لە یەکەمین هەلدا خالید بەگ ڕزگار بکە. لە 27 کانونی یەکەمی 1924 ناوچەی خنسی کەڵحەسار بەجێهێشت و ڕووی کردە ناوچەکانی چەپەک، چۆر، پاڵ و لیجە هانی. ئەم کارە بە مەبەستی ڕێگاگرتن لە گیران و زەمینە خۆشکردن و ئاسانکاری بۆ یاخیبوون بوو. ئەو بێگومان لە ناو هۆزەکانی زازا زماندا کە لە موریدە جەسوور و جۆڕایەڵەکانی بوون، ڕێزی باوک و باپیریانەگرت لە جێگاکانی دیکە دڵنیاتر بوو. ژمارەی هێزەکانی حکوومەت لەو ناوچانەدا کەم بوو. کاتێ فەرمانی یاخیبوون نەدرا بە ئاسانی لە نێوەبران. لە میانەدا شێخەیتوانی ئەم سەفەرەی بۆ کۆکردنەوەی سەرانە و یارمەتی دیاری و نەزر بۆ کڕینی چەک و کەرەسە و ئازوخە بۆ یاخیبوون بەکاربهێنێ. سەفەری مانگی کانونی دووەمیش بۆ هاو ئاهانگکردنی مێژووی یاخیبوون، دانانی فەرماندەکان و کۆکردنەوەی خەڵک بوو. لە هەمووی گرنگترەمەیە کە استراتیژی یاخیبوون و ڕاددەی شەڕگەکان و تەرخانکردنی هێزەکانیش ئەبوایە دیار بکرایە. لە چواری کانونی دووەمی ساڵی 1925 چەندان ئاغا و شێخ و سەرۆکە گرنگەکانی هۆزەکان کە سەلیم ژێرکانی سەرهەنگی پێشووی حەمیدیەش لە ناویاندا بوو. بۆ لێکۆڵینەوە لە استراتیژی یاخیبوون لە گوندی کێرکان کۆبوونەوە. شێخ سەعید هێشتا دەربارەی یاخیبوون بڕیاری نەدابوو، بەڵام لەم بارودۆخەدا واتە لە سەرەتای کانونی دووەم بوو کە عەلی ڕەزای کوڕی لە حەڵەب گەڕایەوە. 20 مێگە لە مەڕی لەگەڵ خۆیدا بردبووە حەڵەب کە بڕیار بوو پارەکەی بۆ خەرجی یاخیبوون بێ. عەلی ڕەزا هاوکاتی گیرانی خالید بەگی جبران و یوسف زیا و دوای بانکرانی شێخ سەعید چوو بۆ حەڵەب و دوای فرۆشتنی مەڕەکان بۆ ڕاوێژ لەگەڵ کۆمەڵەی تەعالی کوردستان و سەید عەبدولقادر چوو بووە ئەستانبوڵ. هەرچەندە سەید عەبدولقادر خۆی ئەندامی ئازادی نەبوو، ئەو هەروەها لەگەڵ ئەو کەسایەتیە کورد و تورکانەی دژی مستەفا کەمال بوون ڕاوێژی کردبوو. عەلی ڕەزا شێخ سەعید و هاوکارەکانی ئاگادار کردەوە کە ئەم کەسانە لەو باوەڕەدان کە ئەگەر یاخیبوون لە نزیک دیاربەکر هەڵگیرسێ سەرکەوتنی زیاتری پێە بڕێ. ئەو هەواڵانەی کوڕەکەی هێنابووی متمانە و دڵگەرمی شێخیان زۆرتر کرد و بێدرەنگ فتوایەکی دا و لەم فتوایەدا دەوڵەتی ئەنقەرە و مستەفا کەمالی بەهۆی لە ناوبردنی ئاین مەحکوم کرد و گوتی ڕاپەڕین دژی ئیهانەت بە شتە پیرۆزەکان ئەرکێکی شەرعیە. لە چواری کانونی دووەمی ساڵی 1925 نامەیەکی بۆ هۆزە عەلەویەکانی هەرمک و لۆلان نووسی، بە ئومێدەی ئەوان بۆ پەیوەستبوون بە یاخیبوون بوروژێنێ، بەڵام هۆزەکان هیچ مەیلێکیان بۆ بەشداری یاخیبوون نەبوو. گوتیان لە دژیدا شەڕەکەین. شێخ سەعید هەوڵیدا لەگەڵ ئەم دوو هۆزەی عەلەویەدا بسازێ و ڕێککەوێ. بۆی نووسین کە دەوڵەتی ئەنقەرە هەموو مەزهەبەکان لە ناوەباو گوتی عەلەوی و سونیەکان ئەبێ هاوکاری یەکتر بکەن و شەرەف و ئاینیان بپارێزن. بەڵام عەلەویەکان داواکەیان قبوڵ نەکرد و بەکردەوە شانبەشانی هێزەکانی دەوڵەتی لە دژی هێزەکانی یاخیبوون شەڕیان کرد. ئەمە هەمان ئەو دەوڵەتە بوو کە هۆزە عەلەویەکان لە سەرەتای یاخیبوونی قۆچگیریدا لە ساڵی 1920دا شەڕیان لە دژدا کردبوو. وا دیار بوو عەلەویەکان نەیانەویست یارمەتی خوڵقاندنی کوردستانێکی سربەخۆ بدەن کە ڕێبەرایەتیەکەی سونی بێ. گەلێ لە ڕێبەرانی یاخیبوونی شێخ سەعید و فەرماندەکانی پێشووی حەمیدیە بوون کە بەتوندی هەرمک و لۆلانیان سەرکوت کردبوو. لەوانە خالید بەکی جبران بوو کە زەینەڵی کوڕی ئیبراهیم ڕێبەری بەناوبانگی هەرمکی کوشتە بوو. عەلەویەکان لەو باوەڕەدا بوون کە لە تورکیایەکدا کە حکوومەتەکەی غەیرە ئاینیە و بەناو سونیە بارودۆخیان باشتر لە کوردستانێگە بێ کە خۆیان ڕائەگەیەنن حکوومەتەکەی سونیە بێ و تەریقەتی نەقشبەندی ڕۆڵێکی سەرەکی تێدا ئەجێڕێ. ڕەتکردنەوەی ئەم پێشنیارە لەلایەن عەلەویەکانەوە ناوچەی عەمەلیاتی یاخیبوونی زۆر بەرتەسک کردەوە. شێخ وێڕای ئەو ناکامیانەش بە درێژایی مانگی کانونی دووەم خەریکی کۆکردنەوەی هێز بوو. لە 6 کانونی دووەمدا کۆبوونەوەیەکی لەکانی ڕەشی سەر بە قەرە لیوار ڕێک خست و لەو کۆبوونەوەیەدا بڕیاردرا کە چه هێزێک بۆ هەڵمەت بۆ سەر عەلەویەکان کە پەیوەندیان با یاخیبوونەوە نەکرد ڕابسپێردرێن.
لە هەشتی کانونی دووەمدا کۆبوونەوەیەکی دیکە لە گوندی مەلەکان ئەنجام درا و شەڕگە و فەرماندەی بەرەکان دیاری کران. مێژووی دەستپێکردنی یاخیبوون لە دانیشتنی پێش مانگی ئادار دیاری کرابوو. بڕیاردرا 5 بەرەی سەرەکی پێک بێ. بەرەی باکووری ڕۆژهەڵات بە فەرماندەیی شێخ عەبدوڵڵای مەلەکان. فەرماندەکانی بەشی ئەم بەرەیە بریتی بوون لە شێخ شەریف گوکدەرە، بەرەی ئۆرگانی بە فەرماندەیی عەبدوڕەحیم برای شێخ سەعید، بەرەی دیاربەکر بە فەرماندەیی حەقی بەگ و بەرەی ڕۆژاوا بە فەرماندەیی ئەمیر فاروق کە هەردووکیان زازا بوون و بەرەی سلێڤان فارکین یان فارقین بە فەرماندەیی شێخ شەمسەددین و شێخ سەعید فەرماندەی گشتی بوو. شێخ سەعید لە 6 کانونی دووەم تا سەرەتا یاخیبوون هەر لە گەشتەکەی خۆیدا بەردەوام بوو. خەریکی کۆکردنەوەی هێز و هەڵبژاردنی ڕێبەرانی ناوخۆ بوو. بەدانی فتوای جۆرا و جۆر و گوتاردان سیاسەتی بەدبینانەی حکوومەتی ئەنقەرەی مەحکوم کرد. شێخەی گوت کە هاتووە ئاین بژێنێتەوە. لە 12 کانونی دووەمدا لە چەپەقچۆر بوو، لە 15 کانونی دووەمدا لە داراهێنی بوو، لەوێ وەک مەهدی مەوعود پێشوازی کرا. لێرە نازناوی ئەمیرولموجاهیدینی درایە. لە 21 کانونی دووەم لە لیجە و لە 25 کانونی دووەمدا لە خانێ بوو. لەوێ لەگەڵ شێخ شەریف فەرماندەی بەرەی خەرپوت گفت و گۆی کرد. لە خانێ بڕیاردرا لەگەڵ دەستپێکرانی یاخیبوون شێخ شەریف هەڵمەت بکاتە سەر ئالازیک. لە 5 شوبات شێخ سەعید لەگەڵ 100 چەکدار گەیشتە پیران. لێرە بوو کە لە 8 شوباتی 1925 یاخیبوون دەستی پێکرد. بەشداری لە یاخیبوون. ئەو هۆزە کوردانەی لە یاخیبووندا بەشداریان کرد نزیکەی هەموو کوردە زازا زمانەکانی ناوچە شاخاویەکانی لیجە، خانی، چەسەقچوور بوون. زازا زمانەکان خۆیان بە دیملی ئەزانن کە لەوانەیە پەیوەندێکی بە دیلمانی باکووری ئێرانەوە هەبێ. کوردی زازا لە دیالکتیکی گۆرانی ناوچەی سلەیمانی لە باکووری عێراق، لە دیالکتیکی کوردی ناوەندی ئەنادۆڵ کە زۆرتری کەرمانجیە نزیکترە. بێگومان گەلێ لە کەرمانجی زمانەکان و زازا زمانەکان بەهۆی تێکەڵاوی ناوچەی دانیشتنیان بە هەردوو دایلەکتێک ئەدوێن. ڤان برۆئنسن تاکید لەم خاڵەیە کاتەوە کە گەلێ خەڵکی زازا زمان سەرباری دارایی هۆزایەتی خاوەن زەوی و چەند سەرە ئاژەڵێکیش بوون. هەندێک لە هۆزەکان لە هەڵوەشانەوەدا بوون. ئەو لەو باوەڕدایە کە ئەم کارە هۆی کەمبوونەوەی جودایی نێوان سەرۆک هۆزەکان و خەڵکە ئاساییەکە بوو. بەم شێوەیە ناکۆچی بەرژەوەندەکان لە گۆڕێدان نەبوو کە ببێتە هۆیەوەی خەڵکی هۆزەکان بە پیر داواکاری ئاغاکانەوە نەچن بۆ بەشداری یاخیبوون. ئەمە لەوانەیە هۆی هاوکاریەکی زۆرتری زازا زمانەکان لە نێو خۆیاندا نەک لە نێو هەندێ هۆزی کرمانجی زمان و بۆیە بەشدارکردنی لە یاخیبووندا ئاسانتر کردبن. جودایی دایلەکتیک بە هەر حاڵ تەگەرە و ڕێگرێک نەبووە لە بەرامبەر پەیوەندی کۆمەڵایەتیەکانی نێوان ئەم دوو کۆمەڵە. شەریف فورات مێژونووسی کورد کە 1-2 راپۆرت لەمەڕ زانیاری پلەیەک دەربارەی یاخیبوونی شێخ سەعید ئامادە کاڵێ لە 3 یەکێتی هۆزایەتی ناوەند و ڕۆژهەڵاتی ئەنادۆڵ و واتە بابە کوردی، کەرمانجی و زازا گەلێ لە هۆزەکانی سەر بە کۆمەڵی بابا کوردی کە لە بەشی ئەو پەڕی ڕۆژهەڵاتی ناوچەی یەکێتیەکەدا ژیان واتە میلی و زیلەکان تەنیا میلیەکان بوون لە یاخیبووندا بەشدار بوون. زۆربەی زیلەکان واتە بۆروکان، میلان، حەسەنان، حەیدەران، سەمسی، عەبدۆیی، جەلالی، داکووری، ژیرکان، شادیلی، ئادمان، تۆرۆلار پەیوەندیان بە شێخ سەعیدەوە نەکرد. لە ڕاستیدا شانبەشانی هێزەکانی دەوڵەت دژی هێزەکانی یاخیبوون شەڕیان کرد. هۆزە کرمانجی زمانەکانی جوبران و حەسەنانیش بەشداری یاخیبوونیان کرد. خالید بەکی جوبران یەکەمین سەرۆکی ئازادی بوو. بەڵام ڤان برۆئنسنەڵێ نەیتوانیوە ڕوونی بکاتەوە ئایا ئەم دوو هۆزە بە تەواوی بەشداری یاخیبوونیان کردووە یان نا. وەکەڵێن قاسم بەگ یەکێک لە سەرۆکەکانی جوبران
کەسێکە کە ئاشکرا بوو چارەنووسی یاخیبوون بەرەو شکست دەچێ و شێخ سەعید ئەیویست بەرەو ئێران ڕابکە هەواڵی لێدا. پێناچێ هۆزی جوبران هەموویان پارێزگاری یاخیبوونیان کردبێ. هەندێک گفتی بەشداریاندا، بەڵام هەرکە یاخیبوون دەستی پێکرد خۆیان کێشاوە، یان بۆ چۆڵ نەبوونی سکاڵانامە کەمە یارمەتیەکیان کرد، یان پەیوەندیان بە تورکانەوە کرد. پەنجەناریان ڕوومان و ڕەش کوتان لەم جۆرن. لە 5 نیسانی 1925 هۆزەکانی ناوچەی شەرناخ، جەزیرە، سرت، میدیات و ماردین بێلایەن بوون. هۆزەکانی نێوانی وان و شەرناخ، مامخۆڕان، گەودان، ئێزدینان، ئالان، گورگان، گارسانیس باشداری یاخیبوونیان نەکرد. باشداری نەکردنی ئەم هۆزانە لەبەر ئەم سێ هۆیانە بوو. یەکەم، دانی بەرتیلی زۆر لەلایەن تورکانەوە بە سەرۆک هۆزەکان و لەگەڵ گفتی دانی پلەپایەی حکوومەتی دوای دامرکاندنەوەی یاخیبوون. دووەم، ناوچەی شەرناخ بە پێچەوانی ناوچەی دێرسیم زەوی بەپیت و مەڕ و ماڵاتێکی زۆری هەبوو. هۆزەکان ئاسایش و ئاشتیان لە ماڵوێرانی و کاول بوون بەهۆی شەڕەوە پێباشتر بوو. سێهەم، هۆزەکانی ناوچەی شەرناخ چاوەڕوانی یارمەتی بریتانیا بوون و هۆزەکانی دیکەی دانیشتووی سەرسنوور لەوانەیە چاویان لەوان کردبێ. بەشداری نەکردنی هۆزەکانی شەرناخ لە یاخیبووندا قەوارە و بنچینەی یاخیبوونی زۆر کەم کردەوە. ناوچەی شەرناخ بەهۆی نزیکی لە عێراق و متمانەی هۆزەکانی زۆر بایەخدار بوو. پێشبینیەکرا ئەگەر بەردەوام شێخ سەعید یارمەتیەکی لە شەرناخەوە پێنەگا، ئاسۆی یاخیبوونێکی بەردەوام و درێژخایەن هیوا بەخش نابێ. بەڵام ئەگەر هۆزەکانی شەرناخ پەیوەندی بە یاخیبوونەوە بکەن، ئەو دەم هەموو هۆزە دراوسێکان پەیوەندی پێواکەن و تورکەکان لەسەر کوتکردنی هاوکاتی ناوچە جۆرا و جۆرەکان لەبێ کە هاتوچۆ و جوڵانی خێراییەکان کارێکی نەکردەبوو ڕووبەڕووی دژواریەکی زۆرە بێتەوە. وا دیارە ڕێبەرەکان وایان داناوە ئەگەر هۆزەکانی شەرناخ بەشداری یاخیبوون بکەن، ئەمە بە پشتیوانی بریتانیای مەزنەکەن. لەمبارەدا سێواسە گرن: سەرچاوەی هەواڵی دەستگای مخابەراتی بریتانیا کە لەوانەیە یەکێک لە ئەفسەرە هاڵاتوەکانی یاخیبوونی بەیت و شەباب بوو بێ، لە سەرەتای نیسانی 1924 دڵنیا بوو کە پێشنیاری یارمەتی لەلایەن مەسیحیەکانی حەڵەب و ئارزەڕۆم و ئەرمەنیەکان بەتوندی ڕەت کرایەوە. هۆی ئەم کارەی بەوە ئەزانی کە یاخیبووان مادام ئیدعای شەڕیان لە ڕێگەی ئایندا کرد، نەیانەتوانی یارمەتی غەیرە موسڵمانان قبول بکەن. لە ڕاستیدا گوترا کە تورکەکان لە ئورفە مەسیحیەکی خەڵکی حەڵەب کە کۆمەڵێ نامەی پێشنیارکراوی یارمەتی بۆ شێخ سەعیدەبەر گرتووە و لە سێدارە داوە. هەڵبەت هەروەک پێشبینیەکەن پێشنیاری هەر جۆرە یارمەتیەک لەلایەن بریتانیای مەزن بەسەر تونترین دوودڵی ئاینیدا زاڵە بوو. مەیلی پەیوەستبوون بە یاخیبوون سەرباری نەتەوە پەروەری، مەیلی ئەندامانی هۆزەکان لە پێڕەوکردنی سەرۆک و شێخەکان یان ئەو ئاغایان نەبوو کە ئەیان گوت وا بکەن. هەندێک لە سەرۆک هۆزەکان ئەیانویست ئەم هەلە بۆ یەکلاییکردنەوەی دوژمنداری ڕابرد و لەگەڵ هۆزەکانی تر و نوێنەرانی دەوڵەت بەکاربێنن. لەبەر ئەم هۆکارانە هۆزە عەلەویەکان چ کرمانجی زمان و چ زازا زمان پەیوەندیان بە یاخیبوونەوە ناکرد. ئەم کارە بۆ یاخیبوون ناکامیەکی گرنگ بوو. هۆزە عەلەویەکانی دێرسیم لە میانەی یاخیبوونی قۆچگیری ساڵانی 1920-1921 لە شەڕی تورکاندا ئەزمونێکی زۆریان هەبوو. ئەبێ تاکید بکرێ کە لەم شەڕانەدا هەمین خەڵکی دێرسیم ئامانجی نەتەوەییان ڕاگەیاندەبوو. لە ڕاستیدا یاخیبوونی پەراگەندە و شەڕی پارتیزانی تا یاخیبوونی شێخ سەعید بەردەوام بوو. بەشداری نەکردنی عەلەویەکان بە تایبەتی هەرم و لۆلانەکان لە یاخیبووندا خۆی بەم مانایە بوو کە یەکەکانی تورک ئەیان توانی بێتە گەرە و دژواری لەم ناوچەیەوە یان دەوروبەری تێپەڕن. پشتیوانی نەکردنی عەلەویەکان لە یاخیبوونی فراوانی ناوچەی عەمەلیاتی یاخیبوونیان بەتوندی بەرتەسک کردەوە و
لە ئەنجامدا فراوانی ئەو ناوچانەشی کەم کردەوە کە ئەبوایە تورکان داگیری بکەن یان ئارامی بکەنەوە. پشتیوانی نەکردنی عەلەویەکان بەم مانایەش بوو کە یاخیبوونی شێخ سەعید یاخیبوونی سونیەکان دژی حکوومەتی سونی مەزهەب بوو کە سیاسەتی جودایی ئاین لە سیاسەتی پێشەخست. ئابووری ئەو ناوچانەی یاخیبوونیان تێدا ڕوویدا لاواز بوو. شەڕی جیهانی یەکەم وێرانیەکی زۆری بەجێهێشت بوو. ژمارەی ئەو ئەرمەنیانەی مابوونەوە زۆر کەم بوو. کڕین و فرۆتن بە شێوەی گۆڕینەوە بوو. هەندێک گوند تووتنیان بەرهەمدێنا بەڵام خۆیان ئەم تووتنەیان بەکار نەئاهێنا بە کەلوپەلی دیکەیان نەگۆڕیەوە. برسێتی دیاردەیەکی دیار بوو. گەلێ لە لاوەکان چووبوونە سەربازی و لە شەڕی جیهانی یەکەمدا کوژرابوون و گەلێ لە لاوەکان چووبوونە سەربازی و لە شەڕی جیهانی یەکەمدا کوژرابوون و گەلێکی دیکەشیان بە دوای کاردا بۆ شارە گەورەکانی ئانادۆڵی ڕۆژاوا کۆچیان کردبوو. گەلێ لەو 300,000 کوردەی دانیشتووی ئەستانبوڵ لە هۆز و گوندەکانی زازا بوون. بوونی گوندە گچکە و پەڕاگەندەکان و نەبوونی مۆڵکداری گەورە تەگەرەی بەردەمی پەیوەندی مۆڵکداران و لێپرسراوانی نێوخۆ بوو. ئەم بارودۆخە بواری شێخەکانی نەقشبەندیەدا نەخشێکی سەرکەوتوانە لە یەکلاکردنەوەی ناکۆچەکاندا بجێڕن. لەو ناوچەی یاخیبوونی تێدا قەوما شێخەکان دەسەڵاتێکی فراوانیان هەبوو. شێخ سەعید لە هەمووان بەدەسەڵاتتر بوو. کوردەکانی دەرەوەی هۆزەکانیش لە دەشتەکانی دەوروبەری دیار بەکردا نیشتەجێبوون و لەژێر دەسەڵاتی مۆڵکدارە گەورەکاندا بوون. بەشداری یاخیبوونیان نەکرد. یەکێک لە توێژەرەوەکانە نووسێ کە شێخ سەعید داوای لە جوتیاران نەکرد بەشداری یاخیبوون بکەن. هۆزە یاخیبووەکان لەو باوەڕەدا بوون جوتیار بایەخی عاسکەری نییە. بۆیە یاخیبوونی شێخ وەک بوونێکی هۆزایەتی مایەوە. لە ساڵی 1925 زۆربەی زۆری دانیشتوانی دیاربەکر کورد بوون. لەگەڵ هەندێش هیچ کەسایەتیەکی شار پشتیوانیان لە یاخیبوون نەکرد. یەکێک لە بنەماڵە دیارەکانی شار هەتا لایەنی کەمالیستەکانی گرت. یەکێک لە ئەندامانی بنەماڵەی مەولانازاد بە ناوی قاسم پێش هەڵمەتی هێزەکانی شێخ سەعید بۆ سەر شاری بەجێهێشت. لەبارێکدا ئۆردووی بەهێزی شار و دەستگای مخابەراتی دیاربەکر لە دژی هەر چالاکیەکی شۆڕش گێڕانەدا ئەجەنگان. دوور بوو کە هەتا بەبوونی هێزێکی کەمتر لەمەش کەسایەتیەکانی چینی ناوەڕاستی شار بیانەوێ بار و پێگەی خۆیان بە هاوکاریکردنی هێزەکانی شێخ یان هێزی ناسیۆنالیزمی کورد کە هێشتا ئەزمونێکیان نەبوو بخەنە مەترسیەوە. هەوڵدان بۆ وەدەستخستنی شانازی نەتەوایەتی و مافە مەدەنیەکان و هەلومەرجی باشتری ئابووری شتێک بوو مامەڵە لەگەڵ خۆتێگەیاندنی چاکدارانەی تورکانیش شتێکی دیکە. چینەکانی خوارەوەیان چینی کرێکار چ لە دیاربەکر و چ لە شارە گەورەکانی دیکەی ناوچەی یاخیبوونیش ڕانەپەڕین. گومانی تێدا نییە ژمارەیەک ئەیانویست یاخیبووان سەرکەون، بەڵام ڕێکخراوێکیان نەبوو. ڕێکخراویش نەبوون وا دیارە ڕێبەرانی یاخیبوون لەو باوەڕەدا نەبوون کە ئەم خەڵکە بتوانن یارمەتیەکی زۆری یاخیبوون بدەن. هەوڵدان بۆ ڕێکخستنی چینەکانی خوارەوەی کۆمەڵ یان هەتا ئاگادارکردنەوەی ئەم خەڵکەوە پێچێ شوێنێکی لە بەرنامەی ڕێکخەرانی یاخیبووندا نەبووە. ژمارەیەم خەڵکە و ئاستی قازانجکردنیان کەم بوو. ڕێکخراوی ئازادی نهێنی بوو. ڕێڕەوی ڕووداوەکان لە ساڵی 1921 کە ساڵی دامەزراندنی بوو زۆر خێرا ببوو. سەربار دەستگای مخابەرەتی تورکان بەردەوام ئامادە بوو. ئەم واقعیەتانە هەموویان لە فراوانی بەشداری خەڵکیان لە یاخیبووندا کەمە کردەوە و بە تایبەتی بواری ئاشناکردنی خەڵکی نەخوێندەوار و هەژار بە نەتەوە پەروەری یان ناسیۆنالیزم کە پێویستی بە کاتێکی زۆر بوو زۆر کەمە کردەوە. نەتەنیا جوتیاران و چینە زەحمەت کێشەکان کە بە ژمارەکەم بوون ناکۆچیان لە نێوان هەبوو، بەڵکو هۆزەکانیش لەگەڵ یەکتردا ناکۆک بوون و ئەم ناکۆکیانە نەتەنیا ناکۆکی شیعە و سونی بەڵکو دەرەنجامی دوژمنداری و ناکۆکی هۆزایەتیە کۆنەکان بوو.
تەنیا خەڵکێک کە لە بارودۆخێکی وادابوون بتوانن بەلایەنی کەمەوە ماوەیەک و تا ڕادەیەک بەسەر ئەم ناکۆکیانەدا زاڵ بن شێخەکان بوو. لە بەشی یەکەمدا گوتمان چی ڕوویدا کە شێخەکان دوای لە ناوچوونی میرنشینەکان گەیشتنە بار و پلەیەکی وا بەهێز. شێخەکان هەم شێخەکانی تەریقەتی قادری و هەم شێخەکانی تەریقەتی نەقشبەندی ببوونە ڕەگەزی پێویستی کۆمەڵ و ئەو توانا و بەهرەیەیان دەستکەوتە بوو کە بتوانن هەموو پێداویستیە سیاسی و ئاینی و دەرونیەکانی خەڵک دابین بکەن. تەریقەتی نەقشبەندی و شێخەکانی گرنگترین ڕێبەرانی یاخیبوون بوون. ئەمە ئەنجامی بار و پلەی ئاسایی ئەوان و ئەو ڕێزە بەرزە بوو کە کۆمەڵانی خەڵکی کورد لێیانەنان. ئەمە لەو ڕاستیەشەوە سەرچاوەیە گرت کە ڕێبەرانی ئازادی کە زۆربەیان ئەفسەرانی هێزەکانی تورکیا بوون تێگەیشتن خەڵکی کورد لە ئەفسەرانی هێزە چەکدارەکان باشتر و ئاسانتر بۆ شێخەکان ملکەچەکەن و بڕیاردرا ڕێبەرانی بەناوی یاخیبوون شێخەکان بن. دوای گیرانی سەدان کەس لە ڕێبەرانی ئازادی دوا بە دوای یاخیبوونی بەیت و شەباب شێخەکان تەنیا کەسانێک بوون کە بۆ ڕێبەرایەتی یاخیبوون مابوونەوە. ئێستا بوونیان بۆ یاخیبوون ناچاری بوو. فەرماندەیی باڵای یاخیبوون خرایە ئەستۆی کەسێک کە لە ڕووی ئاینیەوە بێڕاددە جێگای ڕێز و لە ڕووی نیشتیمان پەروەریشەوە جێگای متمانە بوو. ئەم کەسە شێخ سەعیدی پاڵ و خنس بوو. باپیری شێخ سەعید لە ناوەڕاستی سەدەی هەژدە لە سبتی گوندێکی نزیکی دیاربەکر نیشتەجێ ببوو. پاشان گواستبوویەوە پاڵوو لەوێ ئەرکی ئاینی خۆی درێژە پێدا بوو. بەهۆی ناکۆچیەک کە لە نێوان ئاغا و بەگەکان ڕوویدا بوو شێخ بێگومان ڕۆڵێکی تێدا جێڕا بوو. ناچار بوو یان بە چاچیزانی بوو شوێنی دانیشتنی خۆی بەجێ بهێڵێ. خنسی بە باش زانی کە بەشێک لە پارێزگەی ئەرزە ڕۆم بوو. ژنی هێنا و لە نێو ئاغا و بەگەکاندا دەسەڵاتێکی پەیدا کرد و بەهۆی ئەوانەوە گەڕایەوە پاڵوو. شێخ عەلی 5 کوڕی هەبوو. کوڕە گەورەکەی مەحموود بابی شێخ سەعید بوو. دوای مردنی شێخ عەلی کوڕەکەی بووە مەزار. لە ساڵانی دواییدا هەزاران کەس زیارەتی خاکەکەیان کرد و ئەو دیاریانەی پێشکەشیان کرد سامانی بنەماڵەی زۆر کرد و دەسەڵاتی بنەماڵەکەشی زۆرتر کرد. شێخ سەعید لە ساڵی 1865 لە پاڵوو لەدایک بووە. ئەمە بەو مانایەیە کە لە کاتی دەستپێکردنی یاخیبووندا تەمەنی 60 ساڵ بوو. بابی چەند ساڵێک دوای هاتنە دنیای ئەو گەڕایەوە خنس و تەکیەیەکی لەوێ دروست کرد. شێخ سەعید لە خنس خەریکی خوێندنی قورئان و فێربوونی زانستە ئاینیەکان بوو. لەوانەیە لە لای باوکی. دوای مردنی بابی سەرپەرشتی بنەماڵە و تەکیەکانی کەوتە ئەستۆ. زۆر زوو واتە لە ساڵی 1970 بەنێو ویلایەتەکانی ڕۆژهەڵاتدا گەڕا و سەرۆکەکانی حەمیدیەی ناسی بوو. وا پێچێ هەر لەوان کاتدا بوو بێ نازناوی بەدیعوزەمانی وەرگرت و هۆیەکەشی ئەمە بوو گەلێک لە شعر و مەقامەکانی حەریری و بەدیعوزەمانی هەمەدانی لەبەر بوو. بەپێی راپۆرتەکانی دەستگای مخابەراتی بریتانیا لەوان ڕۆژاندا بوو کە شێخ سەعید نوێنەرە کوردەکانی ئەنجومەنی نیشتیمانی گەورەی بۆ دامەزراندنی حیزبێکی ڕادیکاڵ هاندا. 5 برای شێخ سەعید لە گوندی جۆرا و جۆر نیشتەجێ بوون. عەلی لە جێگایەکی نزیک حەڵەب کوژرا. بەهادین لە کاتی قورئان خوێندندا لە خنس کوژرا. عەبدوڕەحیم لە هەمان ساڵی کوژرانی بەهادین مرد. لە ساڵی 1925 دوو برای بەناوی مەهدی و تاهیر هێشتا زیندوو بوون. مەهدی لە گوندی کەلهاسی بوو تووشی نەخۆشی دەمار ببوو. شێخ تاهیر کە یەکێک لە ڕێبەرانی یاخیبوون بوو هێشتا لە ناوچەکە بوو. بەڵام دوای یاخیبوون پاڵووی بەجێهێشت. بە قسەی مەتین تۆکەر لە ساڵی 1925 زیاتر لە 20 کەسی بنەماڵەی شێخ سەعید هێشتا لە پاڵوو بوون. یەکێکیان بە ناوی سەعادەتدین گونور بووە موفتی ئەوێ. چەندان کەس لە ئەندامانی بنەماڵە لەوانە کوڕێکی شێخ سەعید بە ناوی عەلی ڕەزا پاشان بوونە ئەندامی دیاری حیزبە سیاسیەکان و گەیشتنە ئەنجومەنی نیشتیمانی گەورە.
شێخ وەک باوە چیژەکانی خۆی و براکانی ئەدا بە شێخ و سەرۆک هۆزەکان و ئەم شێوەیە دەسەڵاتی بنەماڵەکەیانی پتەوتر و بەهێزترە کرد. ئەو خۆشی بە مەبەستی فراوانکردنی دەسەڵاتی بۆ دەرەوەی ناوچەی زازا زمان ژنێکی لە هۆزە کرمانجی زمانەکانی جبران هێنا. ژنەکەی پوری خالید بەگی جبران بوو. بەم شێوەیە شێخ سەعید و یەکەمین سەرۆکی ئازادی بەهۆی ژنەوە ببوونە خزمی یەکتر. لە ساڵی 1925 شێخ سەعید پیاوێکی زۆر دەوڵەمەند و لەش ساغ و خۆشڕۆ بوو. ڕیشە سپیەکەی لە خەنە ئەناو هەنێجار کلیە چاوانە کرد. شێخ سەعید بەهۆی بار و پلەی خۆی و براکانی یەکێک لە دەوڵەمەندترین کەسی کوردستان بوو. ماخۆی ڕانەمەڕی گەورە بوو. نزیکەی 120 شوانی هەبوو. زۆرتر لە نێوان پاڵ و خنزدا ئایان لە وەڕاندن و ئەمە بەو مانایە بوو کە خۆی لە تەواوی گوندەکانی نێوان ئەم دوو شارەدا لە دیاربەکر تا حەڵەب کەمەڕەکانی بۆ فرۆشتن بۆ وێدەنارد ناسراو بوو. شێخ سەعید نەتەنیا هەموو خەڵکی بەناو و ئاکاری ناوچەی یاخی بوون و دوورتریشیە ناسی، باڵکو و خۆی و هاوکارەکانی شارەزای بست بە بستی ئەم ناوچانە بوون. بوونی ڕانەمەڕ نەتەنیا پارەی پێویستی بۆ کڕینی چەک و تفاق دەستەبەرە کرد، بەڵکو شوێنی نیشتەجێکەیان بە شێوەیەک بوو بتوانن لە کاتی پێویستدا خواردنی بەرەسەرەکیەکانی یاخی بوونیش دابین بکەن. یەکێک لە نیشانەکانی دەرکەوتنی یاخی بوون لە ئایندەیەکی نزیکدا ئەمە بوو کە عالی ڕەزای کوڕی لە ساڵی 1924 لە باتی دەڕانی ئاسایی 20 مێگەلی بۆ فرۆشتن بردە حەڵەب. زۆر ڕێی تێچێ کە دەستگای مخابەراتی تورکیاش ئاگای لێبوو بێ. مەلا حەسەن کە خۆی شێخ سەعیدیە ناسی لە گفتوگۆکانیدا لەگەڵ ڤان برۆئنسن تاکیدی لەم خاڵە کردوتەوە کە شێخ میلەت پەرستێکی کۆڵمەدەر و زۆر دژی چەوسانەوە بووە. شێخ ڕەخنەی لە شێخە نەقشبەندیەکانی دیکە گرت کە نەیانەویست لەگەڵ نەتەوە پەروەراندا پەیوەندیان هەبێ و تەنیا لە بیری بەرژەوەندیەکانیاندا بوون. شێخ سەعید جارێک گوتبووی کە شێخەکانی نەقشبەندی کوردستان زۆرتر لە کۆمەڵێکی گانگستەرەچن، نەک لە ڕێبەرانی تەریقەتێکی ئاینی. ئەتوانرێ لەم قسانەوە ئەوە هەڵێنجرێ کە یەکێک لە ئامانجەکانی شێخ سەعید هەڵگیرسان و ڕێبەریکردنی یاخی بوون لەوانەیە ئەمە بوو بێ کە تەریقەتی نەقشبەندی لە کوردستان چاک بکە. بەکارهێنانی نەتەوە پەروەران و ئامانجەکانیان لەوانەیە یەکێک لە ڕێگاکانی گەیشتن بەم ئامانجە بوو بێ. بە هەڕەشەی سیاسەتی جودایی ئاین لە سیاسەت ڕێکخراوە ئاینیەکانی کوردستان ڕێکتر بخە. فەسادی نێو تەریقەتی نەقشبەندی ئەتوانرێ بەهۆی ئەم بابەتەشەوە دەرک بکرێ کە بۆچی نەخشی شێخ سەعید لە یاخی بووندا وەک پیاوێکی پیرۆز خۆی زۆر لە ڕۆڵی ڕێکخراوی تەریقەتی نەقشبەندی گرنگتر بوو. وێڕای ئەم کەم و کورتیە ڕێکخراوە یەش یاخیبوونی شێخ سەعید لە یاخیبوونی عەرەبە سنووسیەکانی لیبیا دژی ئیتالیایەکان باشتر ڕێکخرا بوو. ڤان برۆئنسن ئەم کارە خاتە پاڵ ئەو ڕاستیەی کە ئەڵێ لە بارێکدا شێخ سنووسی خەلیفەکانی ڕاستەوخۆ بۆ لای عەشیرە دەنارد. لە کوردستان شێخەکان لە ناو زۆرتر لە هۆزێک یان عەشیرەتێکدا موریدیان هەبوو. بۆ نمونە شێخ عەبدوڵڵا و شێخ سەعید هەردووکیان موریدیان هەم لە ناو کرمانجی زمان و هەم لە ناو زازا زمانەکانیشدا هەبوو. ئەمەیان سیاسەتێکی داڕێژراو بوو بەهۆی ژن و ژنخوازیەوە بڵاو ببووەوە. هەروەک لە بەشی دووەمی ئەم کتێبەدا گوتمان لە یەکەمین کۆنگرەی ئازادی کە نزیکی کۆتایی بەهار یان سەرەتای پاییزی 1924 ئەنجامدرا، شێخ سەعید یەکێک لە ڕاشکاوترین قسەکاری نەتەوە پەرستی بەشدار بوو. ئەو دەمانەی سەرۆک هۆز و کۆنە فەرماندەکانی حەمیدیە خۆ پارێزانە و بەکینایە دوان. ئەو پێویستی یاخیبوونی قەناعەت پێکردن. لە تەواوی کۆبوونەوە و کۆنگرەکانی دواتری ئازادیشدا سیمای دیار و زاڵ بوو. زیندانی بوونی گەلێ لە ڕێبەرانی ئازادی دوای یاخیبوونی بەیت و شەباب ڕێبەرایەتیەکەی ئەوی کردبووە پێویستیەک. ژمارەی هێزەکانی کورد و تورک بەشدار بووی یاخیبوون. زۆربەی ئەو راپۆرتانی دەربارەی یاخیبوون دواون ئەڵێن کوردەکان توانیان نزیکەی
15,000 جەنگاوەر کۆبکەنەوە، هەندێک کەمتر واتە تا 10,000 کەس باسەکەن. من هیچ راپۆرتم نەدیوە لە 10,000 کەمتری باس کردبێ و هیچ سەرچاوەیەکیش لە 20,000 جەنگاوەر زۆرتری باس نەکردووە. وا دێتە بەرچاو کە 15,000 دانانێکی گونجاو بێ. دانانی ئەو ژمارەی کە چەندیان ئەسپ و تفەنگ و شمشێریان هەبووە نەکردەیە. ژمارەی ئەو کەسانەی تورکەکان ئامادەیان کردبوو ئەتوانرا بە شێوەیەکی ورتر حیساب بکرێ. دەستگای مخابەراتی بریتانیا جوڵانەوەی هێزەکان و تونتربوونی چالاکی هێزی ئاسمانی تورکیای لە ویلایەتەکانی ڕۆژهەڵاتدا بە وردی خست بۆ ژێر چاودێریەوە. بە تایبەتی سەردەمێک کە ڕووداوەکان ڕۆژ بە ڕۆژ لەسەر سنووری عێراق و تورکیا زیاترە بوون. دوای پەیمانی لۆزان راپۆرتەکان بەڕێک و پێکی ئامادە ئەکران و بۆ لێپەرسراوە پەیوەنددارەکانی دەوڵەتی بریتانیا ئەنێردران. باشترین راپۆرتێ لە هەمووان زیاتر لە سەردەمی یاخیبوونی نزیک بوو، تەقدیرێک لە مەڕهێزەکانی تورک بەدەستەوە ئەدا و دەستم لێ گیرە بوو. ئەو راپۆرتە بوو کە دەستگای مخابەراتی ئەرکانی هێزی ئاسمانی بریتانیا لە بەغدا لە 20 ئایاری 1925دا ئامادە و ڕێکی خستە بوو. ئەم راپۆرتانەیان بەهۆی سەرچاوەی جۆرە و جۆر ئامادە ئەکرد. دەستگای مخابەراتی هێزی ئاسمانی بریتانیا لە مووسڵ گرنگترین ئەو سەرچاوانە بوو. ئەو تەقدیرەی بۆ ئەو هێزە تورکانەی لە ناوەڕاستی نیسان لە ناوچەی یاخیبوون و لە نێو 170 میلی سنووری عێراقدا بوون کراوە، ژمارەیان بە 52,000 دانێ. ئەفسەری لێپرسراوی مخابەراتی هێزی ئاسمانی کە ئەم راپۆرتەی ئامادە کردووە یاداشتێکی کردوتە پاش کۆیی و تایدا نووسیبێتی کە ئەم ژمارانە بەپێی گومان و پێشبینی دانراون. یاداشتێکی دەستگای مخابەراتی و وەزارەتی شەڕەڵێ ژمارە دانراوەکانی راپۆرتەکە کە ژمارەی جەنگاوەرانی لە چاو سەربازان بە 4-9 لە قەڵەم داوە لە دانانی وەزارەتی شەڕەچێ. راپۆرتی 20 ئایاری 1925 زانیاریەکانی خۆی لە راپۆرتێک وەرگرت کە لە هەمان کاتدا ئامادەکرا بوو. گشت نەفەرەکانی لە ناوچەی یاخیبووندا بە 53,000 دانا کە کەمێک زۆر بوو. جودایی 1000 کەس لە نێوان ئەم دوو تەقدیرەدا سەرچاوەکەی ئەمەیە کە راپۆرتی سەرەتایی گشت ئەندامانی سوپای حوتەم بە 15,000 کەس دانێ. لەبارێکدا لە راپۆرتی کۆتاییدا ژمارەکە 14,000 بوو. سەربار راپۆرتی سەرەتایی ژمارەی گشتی جەنگاوەران بە 28,000 کەس دانێ. لەبارێکدا راپۆرتی کۆتایی ئەم ژمارەی کردوتە 23,000. راپۆرتی سەرەتایی 2100 شمشێرە نووسێ لە کاتێکدا ئەم ژمارەیە لە راپۆرتی کۆتاییدا 1920 بوو. راپۆرتی سەرەتایی وێڕای ئەمەش شوێنی جێگیربوونی لەشکرەکانی دیارە کرد. بارەگای فەرماندەیی سوپای پێنجەم لیجە، لەشکری حوتەم خانی و لەشکری 41 سلیڤان. ئامادەیی ئەم لەشکرانە تەواو بوو. بنکەی فەرماندەیی سوپای حوتەم کە گوایە ئامادەی یەکەی تەواو نەبوو لە دیاربەکر بوو، لەشکری دووەم لە بەتلیس، لەشکری 17هەم لە ئەگیل، لەشکری یەکەمی سوارە لە ماردین، لەشکری 14ی سوارە لە ماردین، سوپای شەشەم کە لەشکری پێنجەمی ئامادە نەبوو لە باکووری چابادچە، لەشکری 12ی سوپای پێنجەم کە ئەویش ئامادە نەبوو لە نێوان گومگوم و موش، دیوای 11ی لەشکری سێیەمی سەر بە سوپای هەشتم لە چابادچە. بە گوتەی دەستگای مخابەراتی بریتانیا دابەشبوون و جێگیربوونی یەکەکانی تورکیا لە ناوچەکانی عەمەلیاتی یاخیبوونی شێخ سەعید لە 1 نیسانی 1925 بەم شێوەیە بووە. مەڵبەندی پشکنینی سێیەم سەرلەشکر فەریق کازم پاشا، مەڵبەندی فەرماندەیی سوپای حوتەم سەرتیپ میرلیوا مرسلی، سەرۆکی مخابەرات سەرهەنگی دووەم یوسف، تۆپخانەی سوپا، 2 تۆپخانە پێکاتوو لە 8 تۆپی بیابانی، 1 تۆپخانە پێکاتوو لە 4 تۆپی شنایدەری شاخاوی، 1 تۆپخانە پێکاتوو لە 2 تۆپی دژە ئاسمانی لە کارکەوتوو تفاقی مەوجود بە کەڵچینایە. مەڵبەندی فەرماندەیی لەشکری حوتەم سەرهەنگی دووەم جەمیل حاجی، جێگری لەشکر ئەفسەری پێشووی ئەرکانی پشکنینی سێیەم، لیوای 63یەم سەرگورد بینباشی ئیسماعیل حەقی، جێگری لیوا،
فەوجی 1 لیوای 63ەم سەرگورد لوتفی، فەوجی 2 لیوای 63ەم نەقیب یۆزباشی نووری وەیسی جێگری فەوج، فەوجی 3 لیوای 63ەم سەرگورد بێنباشی عەونی ئەفسەری پێشووی ئەرکانی سەر بە سوپای حەوتەم، لیوای 6ەم سەر بە لەشکری 17ەم سەرهەنگی 2ەم قایم مەقام محەممەد شاهین، فەوجی 1 لیوای 36ەم سەرگورد شوکری، فەوجی 2 لیوای 36ەم لیوا تەنیا پێکاتوو لە 2 فەوج، لیوای 6ەم سەر بە لەشکری 17ەم سەرهەنگی 2ەم عەلی تەیمور، فەوجی 1 لیوای 6ەم، فەوجی 2 لیوای 6ەم لیوا پێکاتوو تەنیا لە 2 فەوج، 2 تۆپخانە 8 تۆپ لەژێر فەرماندەی ئەفسەری سەر بە لەشکری 17ەم جێگیر لە خەرپوت، لیوای 25ەم سەرهەنگی 2ەم مراد 1 تۆپخانەی تۆپی بیابانی، مەڵبەندی فەرماندەیی لەشکری 2ەم سەرهەنگ عەلی جێگری لەشکر، لیوای 18ەم بێژگە لە 2 فەوج جێگیر لە گازەران یان کارەزان، لیوای 1ەم بەتلیس 1، لیوای 62ەم سەر بە لەشکری 2 لە بەتلیس، مەڵبەندی فەرماندەیی لەشکری 14هەمی سوارە سەرهەنگ سوبحی، لیوای 3ەم، لیوای 5ەم، لیوای 54ەم، تۆپخانەی لەشکری 14هەم پێکاتوو لە 1 تۆپخانە و 4 تۆپی شاخاوی، لەشکری 1ەمی سوارە کە لە ماردین خەریکی خۆڕێخستنەوە بوو، مەڵبەندی فەرماندەیی سوپای 5ەم سەرتیب حاجی پاشا لە دیاربەکر، تۆپخانەی سوپا 1 تۆپخانە پێکاتوو لە 4 تۆپی هۆیتزەر، 1 تۆپخانە پێکاتوو لە 4 تۆپی بیابانی، 1 تۆپخانە پێکاتوو لە 4 تۆپی شاخاوی، مەڵبەندی فەرماندەیی لەشکری 41ەم لە تەلەلوو 5 کیلۆمەتری باکووری ڕۆژهەڵاتی دیاربەکر ڕووە و سلێڤان دەچوو، سەرتیب جەمیل جاهید، لیوای 16هەم پێکاتوو لە 3 فەوج کە لە 27 ئاداری 1925 لە کادیکۆی باکووری دیاربەکر جێگیر ببوو، لیوای 19هەم پێکاتوو لە 3 فەوج، لیوای 12هەم پێکاتوو لە 3 فەوج جێگیری لە سوور، تۆپخانەی لەشکری 41 1 تۆپخانەی پێکاتوو لە 4 تۆپی بیابانی، 2 تۆپخانە پێکاتوو لە 8 تۆپی شاخاوی، یاخیبوون و ئاکامەکانی. کاتێ یاخیبوونی شێخ سەعید لە ناکاو لە 8 شوباتی 1925 هەڵگیرسا، هێزەکانی یاخیبوون نزیکەی 15,000 جەنگاوەر بوون، لە دەستپێکدا ڕوبەڕووی 25,000 سەربازی تورک ببوونەوە و لە ناو ئەمانەدا هێزە پشتیوانەکانیش هەبوون کە چەکدار نەبوون. هەر کاتێ ئەو تەقدیرە بەڕاست بزانین کە دەستگای مخابەراتی بریتانیا لەمەڕ هێزەکانی تورک دایناوە، بە پێی 4 بۆ 9 ڕێژەی جەنگاوەر لە بەرامبەر نەفەری تورکدا، ئەوە تورکەکان توانی بوویان بە کەمتر لە 12,000 چەکدار ڕوبەڕووی یاخیبووان ببنەوە. بەڵام لە نیسانی 1925 تورکەکان نزیکەی 52,000 نەفەریان لە ناوچەکەدا هەبوو، واتە نزیک لە 25,000 چەکدار. یاخیبوون پێش وەخت و لە گوندی پیران دەستی پێکرد. شێخ سەعید بە ناچاری یاخیبوونی ڕاگەیاند و ئەمە دوا بە دوای ئەو پێکدادانە بوو کە لە نێوان پیاوەکانی و دەکەسێکی هێزی ژاندارمە بە فەرماندەیی مولازم حەسەن حوسنی ڕوویدا. ژاندارمەکان ئەیانویست 5 تاوانبار کە پەنایان هێنا بۆ پیران و لای شێخ سەعید بگرن. وا دیارە عەبدوڕەحیمی برای شێخ سەعید فەرمانی تەقەکردنی دابوو. لەم پێکدادانەدا ژاندارمێک کوژرا و 2 دیکەش بریندار بوون کە یەکێکیان ئەفسەری فەرماندەکەیان بوو. ئەم ڕووداوە وا پێچێ شێخ سەعیدی لەو هەنگاوەی لەوانە بوو هێزە چەکدارەکانی تورکیا لەم زەمینەدا بیگرێتە بەر، ترساند و لەبەر هەندێ یاخیبوونی ڕاگەیان. یەکێک لە هاوکارەکانی شێخ سەعید بە ناوی مودانلی فەقێ حەسەنلی دەست بەجێ بە حاکمی شار دانرا. دوا بە دوای ڕووداوی پیران ڕووداوەکان بە خێرایی فراوان بوون. دەنگدانەوەی قسە بەردەوام و دووبارەکانی شێخ کە تیایدا حکوومەتی ئەنقەرەی مەحکومە کرد و خەڵکی بۆ یاخیبوون و پشتیوانی لە سەربەخۆیی کورد و ئاین و گەڕانەوەی خەلافەت بانگە کرد، هێشتا لە گوێ و زەینی خەڵکیدا بوون. دوای ڕووداوی پیران شێخاتە گوندی سەردی کە جێگای دانیشتنی براکەی بوو. بۆ هەڵمەتکردنە سەر لیجە و ماڵبەندی ئیداری ناوچەکە بوو. چەند نەخشەیەکی خستە ڕوو لە 10 شوبات شێخ تاهیر ئیدارەی پۆستەی لیجە و لە 11 شوبات لەگەڵ 200 جەنگاوەر ئیدارەی پۆستەی گەنجی تاڵان کرد.
دوای ئەم دوو ڕووداوە ئیدی ڕێگاگرتن لە فراوانبوونی یاخی بوون لە توانادان نەبوو. شێخ سەعید جڵەوی یاخیبوونی بەدەستەوە گرت. 4 کەس لە فەرماندەکانی بۆ گرتنی داراهینی ڕاستپار کە کەوتبووە خواروی ڕووباری مورادسو واتە فورات. داراهینی لە 14 شوبات گیرا و والی و لێپرسراوەکانی تری دەوڵەت بەدیلگیران. هەمان ڕۆژ شێخ سەعید فتوایەکی دا و ناوی لە خۆینا ئەمیرولموجاهیدینی یاخیبووان. لەم فتوایەدا شێخ تەکیدی کردەوە کە ئەو پێشەوای تەریقەتی نەقشبەندی و نوێنەری خەلیفە و ئیسلامە و داوا لە هەمووانەکە پەیوەندی بەم جیهادەوە بکەن. بڕیاردرا داراهینی بنکەی کاتی خەلافەتی نەقشبەندی بێ. سەربازە دیلەکانی تورک بۆ داراهینی نێردران. باج بدرێتە بارەگاکەی و بۆ جوڵانەوەی جەنگاوەران بەکاربهێنرێ. پاشان شێخ ڕابەرایەتی باڵای یاخیبوونی بە ئەستۆوە گرت. بە پێی بڕیارێک کە لە 8 کانونی دووەم لە مەلەکان درابوو باسی لێوەکرا بڕیار بوو 4 بەرەی سەرەکی دیکە دروست بکرێت. شێخ لە 16 شوباتدا داراهینی بەجێهێشت و بەرەو خوار بووەوە و بە درێژایی ڕێگاکەی خەڵکی بۆ بەشداریکردن لە یاخیبوون هاندا. لە 20 شوبات لیجە گیرا و چەند هێزێکی بە فەرماندەیی هینلی ساڵح بەگ بەرەو دیاربەکر لە ڕێگای ملەی هانی هینی نێردرا. فورات ئیدعاکە کە ساڵح بەگ نزیکەی 10,000 چەکداری لە بەردەستدا بووە. لێرەدا بوو کوردەکان لە 22 شوبات ڕوبەڕووی یەکەمین بەرگری تورکان بوونەوە. تورکەکان لیوای 21ەمی سوارە کە لە 120 تا 130 سوار پێکاتبوو بەرەو پیران و یەکەیەکی سوارەی سوپای حوتەمیان بە 7 تا 8 سوار بەرەو ئەرگنەمادن ناردبوو. فەرماندەی تورک ملازمێک بە ناوی حوسێن حوسنی سەر بە لیوای 21ەم پێش جوڵان بۆ ڕووبەڕووبوونەوەی کوردەکان بە بیانووی لاوازی هێزی نێردرا و لە ڕووی ئامادەیی شەڕەوە دژی ئەم هەنگاوە بوو. ئایندە ڕاستی ئەم ترس و نیگەرانیەی نیشاندا. هێزەکانی ئەم ئەفسەرە لە ملەی هانی هینی لە بەرامبەر کورداندا تێشکان. لیوا بەرەو خوارێ پاشەکشەی کرد و خۆی لە 2 یەکەی سوارەدا ڕێکخستەوە. حوسێن حوسنی لادرا و لە دیاربەکر زیندانی کرا. یەکە سوارەکانی سەر و بە سوپای حوتەمیش لە پێکدادانیان لەگەڵ کوردان ناچار بە پاشەکشێکران. ئەم یەکە سوارانە تێکەڵ بە لیوای 21ەم کران. لە ئەنجامی ئەم شکستانەدا لەشکری یەکەمی سوارە لەگەڵ لیواکان 11هەم و 14هەم لە ماردینەوە بەرەو پیران جوڵان و نزیکەی لە 20 شوبات لە دیاربەکر تێپەڕی و لە 22 تا 27 شوبات لەگەڵ کورداندا کەوتنە شەڕەوە. ئەم هێزانە بە تەواوی تێشکان و بۆ خۆڕێخستنەوە لە ماردین پاشەکشەیان کرد. تەنیا یەکەیەکی سوارە لەگەڵ 2 ئەفسەردا توانیان بە سەلامەتی لە شەڕ بکەن و بگەنە خەرپوت. کوردەکان 4 تۆپی شاخاوی و هەموو کەلوپەل و ئازوخە و کەرەسەکانی ئەم هێزەیان لەوانە چەندان ڕەشاش دەستکەوت بوو. زۆربەی سەربازان کە لەوانەیە بەشێکی زۆریان کورد بوون گیران. سەرهەنگی دووەم کازم فەرماندەی لیوای 14هەم بریندار بوو. فەرماندەی لیوای 11هەم لە مەیدانی شەڕ نەگەڕاوە و 4 ئەفسەری دیکە کە توانی بوویان هەڵێن لە دیاربەکر گیران. لە نیوەی کۆتایی مانگی شوبات شێخ سەعید توانی بەهێز و هۆزەکانی دیکەش ناچار بە پەیوەندی بە یاخیبوون بکە. هۆزەکانی ساسۆنە و تاتۆکان لە ناوچەی کیگی نێوان دیاربەکر و گەنج هاوکاریان نەکرد. بە پێی تەقدیری ئینگلیزەکان شێخ سەعید هێزێکی 4000 چەکداری بۆ هەڵمەتکردنە سەر هۆزە ملکەچ نەکردوەکان نارد. حاجی موسا بەگ سەرۆکی ئەم 2 هۆزە و 400 کەس لە پیاوەکانیان کوژران. ئەم کارە هۆزەکانی ساسۆنە و تاتۆکانی ناچار کرد پەیوەندی بە هێزەکانی شێخ سەعیدەوە بکەن. دوای شەڕی ملەی هانی هێزەکانی شێخ سەعید کە نزیکەی 7000 کەسە بوون بەرەو دیاربەکر جوڵان. دەربارەی ژمارەی ئەو هێزە کوردیانەی هێرشیان کردە سەر دیاربەکر تەقدیری جودا هەیە. تەقدیری ماقوڵەوەیە کە بڵێن زیاتر لە 5000 و بە مسۆگەری کەمتر لە 10,000 کەس لە هێرشی سەرشار بەشدار بوون. نزیکی 28 شوبات شێخ سەعید بارەگای فەرماندەیی خۆی لە باکووری دیاربەکر جێگیر کردبوو. لێرە توانی پەیوەندی لەگەڵ بەرەکانی دیکەش بپارێزێ. داوای هێزی یارمەتی دەری کرد و فەرمانی بە مەحموود بەگی کوڕی ئیبراهیم بەگی میلان کرد لە خوارێ ڕا هێرش بکاتە سەر دیاربەکر. بەڵام
دوای 5 ڕۆژ هێشتا مەحموود بەگ هەواڵی نەبوو. شێخ سەعید لە 2 ئادار هەڵمەتی کرد لەسەر دیاربەکر. شەڕێکی توند بۆ ماوەی 5 ڕۆژ لە نێوان کوردەکان کە هاواریانە کرد ئەڵڵاه ئەکبەر ئەڵڵاه ئەکبەر تەسلیم بن و بەرەنگارە ئازاکانی تورک کە ژمارەیان لە هێرشکاران کەمتر بوو قەوما. لە شەوی 7 لەسەر 8 ئاداردا 70 جەنگاوەری هەڵبژاردە توانیان بە دروستکردنی تونێلێک و کونکردنی دیواری شار و بە یارمەتی ژمارەیەک لە کوردانی زازا زمانی ناوشار بچنە ناوشار. بەڵام مەرسەل پاشای ژەنڕاڵی تورک بە خێرایی لە نێو شەڕی لای دیوارەکانی باکوورەوە خۆی گەیاندە دیوارەکانی خوارێ کە کوردەکان لەبێوە هاتبوونە ناوشار و تێکی شکاندن. شێخ سەعید کە نەیتوانی درست بخاتە دیوارەکان یان تونێلێک بە ژێریاندا هەڵکەنێ ڕوبەڕووی بەرگریەکی تون بووەوە بە ناچاری کشاوە. دیاربەکر تا 27 ئادار هەر لە ئابلۆقەدا مایەوە. لە 28 ئادار بە نزیک بوونەوەی هێزێکی زۆری تورک کوردەکان بە ناچاری سەنگارەکانی خۆیان بەجێهێشت. کاتێ شێخ سەعید خەریکی ئامادەکردن و ڕێخستنی هەڵمەت بۆ سەر دیاربەکر بوو لە 4 بەرەی دیکەشدا شەڕ بەردەوام بوو. لە بارێکدا یاخیبوان دەورا و دەوری دیاربەکریان گرتبوو. لە 27 شوبات شەڕ لە بەرەی کیگیدا کەم کەم ئەگەیشتە ڕادەی باکووری. بەڵام لە خوارەوە کە فەرماندەیەکەی بە ئەستۆی عەبدوڕەحیمی برای شێخ سەعیدەوە بوو هەر لە گەشەستاندندا بوو. لە 29 شوبات هێزەکانی شێخ عەبدوڕەحیم مادنیان گرت و چەند ڕۆژێک دواتریش چەرنیکیان گرت. لە چەرنیک 500 جەنگاوەر بە فەرماندەیی شێخ ئەیوب لە ناوچەی سێوەرگ گەیشتنە لای هێزەکانی عەبدوڕەحیم. پاشان ئەم دوو هێزە بە هاوبەشی ئەرگانیان گرت و بە پێی راپۆرتی ڤان برۆئنسن دوای ئەوە بۆ پەیوەستبوون بە هێزەکانی شێخ سەعید بەرەو دیاربەکر چوون. فەرماندەی بەرەی خەرپود ئالازیک شێخ شەریف گوک دەرەبوو کە ساکسی یاد و هۆزەکانی ناوچەی چەپەقچوور هاوکاریانە کرد. ئەم هێزانە لە 21 شوباتدا پالویان داگیر کرد و بەرەو ئالازیک وەڕێکەوتن و لە 5 ئاداردا چوونە ناویەوە. شێخ شەریف توانی بێشەڕ و خوێنڕێژی بچێتە ئالازیگەوە چونکە کەسایەتیەکانی شار بە خەڵکەکەیان گوتبوو کە ئەم شێخانە ئەیانەوێ خەلافەت و شەرعیەت بەرقەرار بکەن و ئەرکی ئێوە ئەمەیە کە لەم کارەدا یارمەتیان بدەن. محەممەد ئەفەندی موفتی شاری ئالازیک بەوالی دانرا و ئەمە بە تەلەگراف بە لێپرسراوانی دێرسیم گەیشت. وا پێچێ لەوان کاتاندا بوو بێ واتە 6 ئادار کە تەقینەوەیەک لە گەنجینەی کەلوپەل لە گوندی حوسینەکی دەرەوەی ئالازیگ و بارەگای شێخ شەریف ڕوویدا. ئەم تەقینەوەیە کە دوور نییە بەهۆی خراپەکاریەوە بوو بێ بووە هۆی دەرکەوتنی جودایی لە نێوان یاخیبوان و هەروەها لە نێوان یاخیبوان و خەڵکی شار کە زۆربەیان کورد بوون. شێخ شەریف و شێخ یادۆ نەیانتوانی ڕێگا لە گەورە نەبوونی جوداییەکان بگرن. وێڕای بەبێ شەڕ هاتنیان بۆ شار یاخیبوان دەستیان بە تاڵان و ئازاردانی خەڵکی کرد. لێپرسراوانی دەوڵەتیان زیندانی کرد و دەرگای زیندانەکانیشیان کردەوە. ژمارەیەک لە لاوانی شار ئەوەندە تەنگەتاوکران کە دژی یاخیبوان دەستیان دایە چەک و لە شاریان دەرکردن. لەو کاتەدا هێزەکانی تورک بە فەرماندەیی کازمبی بە سوود وەرگرتن لە جودایی نێوان یاخیبوان و خەڵکی شار گەیشتن و یاخیبوانیان بۆ ئەو دیوی ئاوی فرات ڕاونا. هێزەکانی شێخ شەریف پەنایان بەردە بەردامێنی شاخەکانی دێرسیم بە هیوابوون بتوانن هۆزە عەلەویەکان بۆ یاخیبوون کێش بکەن. بەڵام عەلەویەکان نەتەنیا لە بەرامبەریاندا بەرگریان کرد بەڵکو ژمارەیەکیشیان لێکوشتن و یاخیبووەکانیان بەرەو هێزەکانی تورک بۆ دەشتەکانی دەوروبەری پاڵ و پاشەک شێپێ کرد. لێرە لە 3 نیساندا لە زینی مەندوو چەندان هەزار کەس لە یاخیبوان کە لە نێو دار بەڕوەکاندا خۆیان حەشاردا بوو بۆسەیان بۆ هێزەکانی تورک بە فەرماندەیی کازمبی داناوە. هێزەکانی تورک لەگەڵ ئەم هەڵمەتە لە ناکاوەشدا توانیان دوای 24 سەعاتی شەڕی بەردەوام ملەکە بگرن و یاخیبوان پەراگەندە بکەن. شێخ شەریف و ژمارەیەک لە دەوڵەمەند و سەرۆک هۆزەکان بە مەبەستی گەیشتنەوەی هێزەکانی شێخ سەعید بۆ چەپەقچوور ڕایان کرد. کازمبی شێخ شەریفی تا چەپەقچوور ڕاونا و خۆی لە 6 نیساندا چووە ناو شارەوە. ئەو دەم
شێخ سەعید لە چەپەقچوور بوو، ناچار بوو لەگەڵ 300 سواردا هەڵێ و بچێتە سولحان. دوای ڕاکردنی شێخ سەعید کازمبی کەوتە گێڕانەوەی دەسەڵات و حکمی دەوڵەت لە ناوچەکە. لە 8 نیسان هێزێکی پشتیوانی بە فەرماندەیی سەرهەنگ سامیبی بۆ لای کازمبی لە ئەرزەڕۆمەوە هات و کازمبی ئیدارەی کاروباری ناوچەکەی بە سامیبی سپارد و خۆی گەڕایەوە پاڵوو. بەڵام دوای دامرکاندنەوەی یاخیبوون دەوڵەتی تورکیا بەباشی لەگەڵ کەسایەتیەکانی ئەلازیگیش کە لە ڕاونانی یاخیبووان لە شار هاوکاریان کردبوون ڕافتاری نەکرد. زۆریان لە دادگاکانی سربەخۆیی کە بۆ لێپرسینەوە و دادگایی یاخیبووان و هاوکارەکانیان دامەزرا بوو دادگایی کران و بە ئیعدام حکم دران. زۆری تریشیان بۆ ڕۆژاوای تورکیا دوورخرانەوە. ڕووداوەکانی داگیرکرانی ئالازیگ لەلایەن ئەوروپاییەکی دانیشتووی شارەوە تۆمار کرا، بەڵام ئەو راپۆرتە تەنیا جێڕانەوەی 23 ئادار تا 5 نیسانە و بۆیە 2 هەفتە و نیو درەنگتر لەو مێژوانەیە کە فرات و دێرسیمی باسی لێواکەن. لەبەرەوە ئەم راپۆرتە وێڕای ئەو راپۆرتانەی دەستگای مخابەراتی بریتانیا ئامادەی کردوون لەو 1-2 راپۆرتانەیە کە دەربارەی یاخیبوونی شێخ سەعید لەبەردەستدایە، بایەخی ئەوەی هەیە بە وردی لێی بکۆڕێتەوە. ئەم راپۆرتە ئەڵێ کاتێ یاخیبووان لە 23 ئادار ئابلۆقی شاریاندا لێپرسراوانی بانک ویستیان پارەی بانکی عوسمانی لە تاڵان بپارێزن. لە 23 ئاداردا والی بە ئۆتۆمبیل و بە پارێزگاری 25 ژاندارمەی سوارە لە شار هەڵات. ماوەیەک دوای ئەوە 300 کورد هاتنە ناو شار و دەستیان بە تاڵانکردنی سەرای حکوومەت و ئیدارەی دارایی و داد کرد. پاشان دەرگای زیندانیان کردەوە و زیندانیەکان ماڵی ئەفسەر و دەوڵەمەندەکانیان بە یاخیبووان نیشاندا کە تاڵانیان بکەن. گەلێک لە کۆڵ هەڵگر و دارشکێنەکانی شار کە نزیکەی هەموویان کورد بوون تێکەڵ بە تاڵان بوون. ڕۆژێک دواتر 25 ئادار بە پێی مێژوو راپۆرت تاڵان بەردەوام بوو. نیوەی گەنجینەی کەلوپەلی سەربازی تاڵان کرا. پاشان گەنجینەی سیگار کە هی دەوڵەت بوو بەڵام لەژێر چاوەدێری ئەوروپاییاندا بەڕێوە چوو نزیکەی 4000 پاوند توتنی تێدا بوو. تاڵان کرا. شێخ شەریف و موفتی محەممەد والی نوێ هاتنە نێو شار و هەوڵیاندا کاروبارەکان ڕێک بخەنەوە، بەڵام ئەنجامێکی نەبوو. لە دواییدا بەڕێوەبەرانی بانک هەموو چەکەکانی بانکیان خستە نێو ئۆتۆمبیلێکەوە و بردیانە خەرپوت. لە 26 ئادار لەبەرەوەی تاڵان هەر بەردەوام بوو کەسایەتیەکانی شار هەوڵیاندا کۆمەڵێک چەکدار پەیدا بکەن، بەڵام مەیلێکی زۆر بۆ ئەم کارە نیشان نەدرا. خەڵکی شار لە ترسی چەککردن نەیانەویست چەکەکانیان بهێننە دەرێ، بەڵام کەسێک بە ناوی ڕاسیم بەگ کە ئەفسەری هێزە چەکدارەکان بوو ژمارەیەکی لە دەوری خۆی خڕ کردەوە و ئەمانە لە ئاکامدا هێرشیان کرد لەسەر یاخیبووان و بە بەجێهێشتنی 50 کوژرا و لە شار دەریان کردن. خەڵکی شاریش هەندێ زیانیان هەبوو. یاخیبووان 4 ڕۆژ دوای داگیرکرانی ئالازیگ لە شار و دەرنرابوون و سەرۆکەکانی بانک گەڕابوونەوە و پەیوەندی تەلەگرافی سەر لە نوێ بەگەڕ خرابووەوە. وێڕای پاشەکشەی شێخ شەریف لە شار لەبەرەوەی ژمارەیەک لە هێزەکانی هێشتا لە نزیک شار بوون و لە ڕۆژهەڵات یان باکووری مرادسوو پاشەکشەیان نەکردبوو. شار هەر بە ئاژاوە و پڕ لە هەرا بوو. نورەدین پاشا فەرماندەی لەشکری 17هەمی سوپای هەشتی تورکیا بۆ گرتنەوەی شار بەخۆی و هێزێکی باش گەیشت، بەڵام ئەو هێزە ئەوەندە نەبوو کە هێرش بکاتە سەر شار. بە گەیشتنی ئەم هاواڵە کە چەمیش کزەکی سەروی ئالازیک و باکووری مرادسۆ کە کوردەکانی دێرسیم تاڵانیان کردبوو ئاژاوەی شار زۆرتر بوو. ژمارەیەک لە بنەماڵەکانی شار بۆ مەلاتیە و خوارێ و ڕۆژاوای مرادسوو ناوچەکانی دەرەوەی ناوچەی یاخیبووان هەڵاتن. هاوکات لەگەڵ ئامادەکاری عەمەلیاتی دیاربەکر و دەستپێکی عەمەلیات بۆ هەڵمەتکردنە سەر شار، لە باکووریش عەمەلیات بە فەرماندەیی شێخەکانی جان شێخ ئیبراهیم، شێخ مستەفا و شێخ حەسەن هەبوو. لە 17 شوباتدا چەپەقچوور گیرا و شێخ حەسەن بە فەرمانڕەوای شار دانرا. شێخەکانی جان هێزێکی 2000 جەنگاوەریان کۆکردەوە و هەر لە 20 شوبات هێرشیان کرد لەسەر کیگی. هەڵمەت لەبەر بەرەنگاری سەختی هێزەکانی تورک و ڕێبەرایەتی دروستی بین باشی سەرگورد تەحسین بە 200 ژاندەرمە و مێلیشیا توانی یاخیبووان بوەستێنێ.
سەرکەوتوانە نەبوو. ژمارەیەکی 300 کەسی هۆزە شیعە مەزەبەکانی هەرمکی سەربەناوچەی کاریر بە فەرماندەیی محەممەد هۆلاسی ئەفەندی پەیوەندیان بە هێزەکانی تورکەوە کرد. لە 27 شوبات یاخی بووان 15 پێکران، دەکوژرا و 5 بریندار. شێخەکانی جانبی ئەوەی ناوچەکەیان گرتبێ و هاوکاری هۆزەکانیان دابین کردبێ کە بۆ داگیرکردنی ئەرزنجان یان ئەرزەڕۆم پێویست بوو کشانەوە چەپەقچوو. هەرەم هێزە هەوڵیدا ڤارتوو بگرێ، بەڵام ڕوبەڕووی بەرەنگاری توندی هێزەکانی سوپای هەشتەم بووەوە. هێزەکانی سوپای هەشتەم هەتا ئەو دەمەش کەوتنە بۆسەوە و تێکی شکان، توانیان کوردەکان بەرەو خوارێ ڕاو بنن. لێرەدا واتە لە خوارێ هۆزەکانی هەرم و لۆلان پەیوەندیان بە تورکانەوە کرد و زۆر بەگەرمی لە دژی برا کوردەکانیان شەڕیان کرد و ڕێگایان لە چوونی یاخی بووان بەرەو ئەرزەڕۆم گرت. بەم شێوەیە ڕێگای گەشەستاندنی یاخی بوون و شۆڕشیان گرت. بێژگە لە دیاربەکر گرنگترین بەرەی یاخی بوون بەرەی باکووری ڕۆژهەڵات بە فەرماندەیی شێخ عەبدوڵڵای مەلەکان و عەلی ڕەزای کوڕی شێخ سەعید و حەسان لی خالید و سەرۆک هۆزەکانی جوبران بوو. کاری هاواهەنگیکردنی عەمەلیاتی ئەم بەرەیە ئەرکی عەلی ڕەزا بوو. لەگەڵ عەمەلیاتی بەرەی سەرێکە بڕیار بوو کیگیگی بگرێ، تێکەڵ ببوو. بڕیار بوو سەرۆکەکانی جوبران سوڵحان و گنووک و ڤارت و مەزگەرد و موش بگرن و شێخ عەبدوڵڵا هەڵمەت بکاتە سەر ئەرزەڕۆم و حەسان لی خالید و عەلی ڕەزا ئاگری و بەتلیس بگرن. گرتنی بەتلیس و ئامانجی سەرەکی ئەم بەرەیە بوو. مەبەستەکەی ڕزگارکردنی خالید بەجی جوبران و یوسف زیابەک بوو کە ڕێبەرە سەرەکیەکانی ئازادی بوون و لەو شارەدا زیندانی بوون. لەو باوەڕەدا بوون بە ئازادکردنی ئەم دوانە گەلێ هۆزی کوردی دیکەش پەیوەندی بە یاخی بوونەوە ئەکەن و ئەو دەم ئەم هێزە بەرەو خوارەوە کشێ و ئەگاتەوە هێزەکانی کورد لە ناوچەی سنووری عێراق و تورکیا. لە 19 شوباتدا شێخ عەبدوڵڵا محەممەد عەلی چەتۆ سەرۆکی هۆزی سوڵحان و گیر و سلو حاجی سەلیم بە فەرماندەیی هۆزەکانی ئۆمەرەنان مەنەش کورد لە شاخەکانی شەرەفەدین ڕەت بوون و بەشی قەرە لیوایان داگیر کرد کە دانیشتوانەکانی بە زۆری جوبران بوون. لێرەدا شێخ عەبدوڵڵا فەرمانی بە سەرۆکەکانی جوبران کامل و بابا و محەممەددا بەرەو ڤارت و بچن و لەسەر ڕێگای خۆشیاندا هەرچی موڵکی هەرم کە وێران بکەن. ئەم بڕیارە کارەساتی دروست کرد. لە 17 شوبات هۆزەکانی هەرم کە ئاگاداری نزیک بوونەوەی یاخی بوون ببوون بڕیاریاندا لە گوندی ئۆرتۆکراندا بەرەنگاریان ببنەوە. تاتاهلی حەیدەر بە سەرۆکایەتی هێزێکی گچکەی 100 نەفەری خۆیان قایم کرد و ئەم هێزە پشتیوانی و هاوکاری گوندەکانی کامر و سەلجوقلووی سەر بە لۆلانی دابین کرد. هۆزە شیعە مەزەبەکان بۆ بەرگریکردن لە ڤارت و جوڵان. لە 22 شوباتدا هێزەکانی جوبران هەرم کلۆلان جارێکی دیکە لە گوندی کاسمانی خواروی ڤارت و ڕوبەڕووی یەکتر بوونەوە و بەرامبەر یەک ڕاوەستان. ئەم جارە داوی گەمە گەورە بوو. ئەم جارە مەسەلە تەنیا دەسەڵات و زاڵبوونی هۆزێک نەبوو بەسەر هۆزێکی دیکە و پاککردنەوەی حیسابی نێوان شیعە و سوننی نەبوو، بەڵکو مەسەلە شکست یان سەرکەوتنی بزوتنەوەی سەر بەخۆیی کورد بوو. شەڕ تەنیا نیو سەعاتی خایەن، بەڵام نەخشەی شێخ عەبدوڵڵای بۆ گرتنی ڤارت و چوون بەرەو ئەرزەڕۆم وە دوای خست. دوای شەڕی کاسمان کۆی شێخ عەبدوڵڵا لەگەڵ ئیسماعیل ئیمامی خالید بەکی جوبران و سەرگوردی خانەنشین قاسم جوبران کە یەکێک لە تیۆریسیۆنە جەنگیەکانی شێخ سەعید بوو ناکۆک بوون. مەسەلەکە ئەمە بوو کە ئایا ڤارت و گەمارۆ بدرێ یان لە ڕێی گوندەکانی هەرمکەوە هێرشی بکرێتە سەر. هەڵمەت بۆ سەر ڤارت و سەرنجام لە بەرەبەیانی 11 ئادار و بە 200 جەنگاوەر دەست پێکرا. شێخ عەبدوڵڵا لەوانەیە بە سوود وەرگرتن لە دەسەڵاتی ئیسماعیل و قاسم توانی پشتیوانی 120 ژاندەرمەی کورد لە ڤارت بوون دابین بکە. زۆربەی ژاندەرمەکان زازا زمان و لە موریدانی شێخ سەعید لە ناوچەکانی دیاربەکر و هازوو بوون. ئەم ژاندەرمانە ڕێگایان نەدا جێگری حکوومەت داوای یارمەتی لە هۆزەکانی هەرمک بکە. یەکەی گچکەی سەربازانی تورک و میلیشیای ناوچەکە بەرەنگاریەکی توندیان کرد. مەحموود مامی شێخ عەبدوڵڵا لە ناو کوژراوان بوو. بەرەنگار بوونەوە توندەکەی هۆزەکانی هەرم شێخ عەبدوڵڵای ناچار کرد
دوای 5 ڕۆژمانەوە لە شار لە 16 ئادار ڤارتوو بەجێ بهێڵێ و ئەمە مانای هیوا بڕام بوو لە هەڵمەتێک بۆ سەر خنس. لە 17 ئادار شێخ عەبدوڵڵا لەگەڵ 1000 جەنگاوەر هێرشی کردە سەر ئارپا نێوان ڤارتوو خنس. شەڕ تا شەوێ درێژەی کێشا و شێخ عەبدوڵڵا بۆ گوندی کیرس کشاوە. دوابەشی هێزەکانی یاخیبوون نزیکەی 200 کەس بە فەرماندەیی عەلی ڕەزا و سەلیم ئەحمەد براکانی خالید بەگی جوبران لە 19 ئادار ڤارتۆیان بەجێهێشت و گەیشتنەوە هێزەکانی حەسانلی خالید لە ناوچەی مەلازگەر. شێخ عەبدوڵڵا بێئاگا لە تێکشکانی ملەی ئارپا بەخۆی و 500 جەنگاوەر خەریکی هەڵمەت بۆ سەر موش بوو. ئەم کارە سەری نەگرت. لە پردی مورادسوو لە باکووری موش تووشی ژمارەیەک ژاندەرمە و چەکدار بوو بە ناچاری بەرەو ڤارت و کشایەوە. نزیکەی 19 یان 20 ئادار و دوای شەڕی پردی مورادسوو خالید بەگی جوبران و یوسف زیابەگ لە بەتلیس لە سێدارە دران. زەحمەتەکە بگوترێ لەم میانەدا کاممە ڕوودا و لەم دوو ڕووداوە شێخ عەبدوڵڵایان لە بڕیاری هەڵمەتکردنە سەرموش گێڕایەوە. شکستی پردی مورادسوو یان ڕێبەرانی ئازادی. هەواڵی ئیعدامی ئەو دوو بەگەگورەی هێزەکانی کوردی بە تایبەتی ڕێبەرانی نەتەوەیی ژاکان. شکستی مورادسوو بە ئاشکرا کاری لە هۆزەکانی ئەوێ کرد و ئەوانی لە پەیوەندیکردن بە یاخیبوون ڕاگرت. ئەم تێشکاندنە لە هەمان کاتدا بواری بۆ لێپرسراوە نێوخۆی یەکان ڕەخسان کە بۆ پاراستنی سیستەم و یاسا هەنگاوی تون هەڵبێنن. لە کۆتایی ئادار کوردەکان کەم کەم ڕوبەرووی بەرەنگاری ڕۆژ بە ڕۆژ زیاتری هێزەکانی تورکە بوونەوە. لە 20 ئادار لە شەڕێکدا لەگەڵ لیوای 34ەمی سوپای تورکیا بە فەرماندەیی تەلعاتبی کە لە شاری قامیشەوە ئەهات یاخیبوان 40 پێکراویان هەبوو. لەگەڵ بەردەوام بوونی هاتنی تورکەکان بەرەو خنس شێخ عەبدوڵڵا ویستی لەگەڵ بەشێک لە هێزەکانی زینووی ئارپا بگرێ. لەم کارەدا سەرکەوتون نەبوو. لەو شەڕەی ڕوویدا 10 کەسی زیاندا. لە هەمان ڕۆژ لەشکری 12 بە فەرماندەیی عوسمان پاشا بە 3000 چەکدار گەیشتە خنس. لە 24 ئادار عوسمان پاشا لە لای باکووری ملەی ئارپا خێوەتی هەڵدا. ڕۆژی دواتر واتە لە 25 ئادار جەنگاوەرانی عوسمان پاشا بە یارمەتی هۆزەکانی هەرمک و لۆلان گورزێکی سەختیان لە شێخ عەبدوڵڵا وەشاند. ئەو هێزەکانی پەنایان بۆ شاخەکانی شەرەفەددین برد. لە کاتی ڕاکردنیشدا لە زینۆی گومۆ گورگۆ زیانێکی زۆرتریان لێکەوت. لێرەدا بوو کە ژمارەیەک لە هەرم کە توندڕەوەکان حسابی خۆیان لەگەڵ جوبرانەکان یەکلا کردەوە و حەسەنی مامی خالید بەگ و ژمارەیەکی دیکەیان کوشت. ئەو یاخیبوانەی کە بە سەلامەتی لە دەستی هەرمکەکان ڕزگاریان ببوو کەوتنە دەست سوارەکانی لەشکری 12 هەموو کوژران. عوسمان پاشا ئەرکانی فەرماندەیی خۆی لە ڤارتوو جێگیر کرد. ستراتیژی خۆی دیار کرد. هەفتەکانی دواتریش پێکدادان و دوژمنداری و شەڕی هۆزایەتی لە نێوان یاخیبوان و هۆزەکانی هەرمک بەردەوام بوو. یاخیبوون بە چاوی خراپترین خیانەت لە هاوکاری هەرمک و لۆلانەکانی لەگەڵ تورک ئەڕوانی. شەڕ لە نێوان دوو هێزی یەکسان کە هەر یەکەی 200 تا 300 جەنگاوەریان هەبوو هەر بەردەوام بوو. لە هەر پێکدادانێکدا چەندان کەسە کوژران. یاخیبوان بە ئاسانی مەیدانیان چۆڵ نەکرد. لە 27 ئادار حەسانلی خالید عەلی ڕەزا و براکانی خالید بەگی جوبران ئەحمەد و قاسم کە لە پشت هێزەکانی عوسمان پاشاوە بەرەو ڤارتۆ هاتبوون بە 1000 جەنگاوەر هێرشیان کرد لەسەر خنس. بەلایەنی کەمەوە 27 کەس بەهۆی چڕی ئاگری ڕەشاشەکان کوژران. یاخیبوان بە ناچاری بەرەو مەلازگرد گەڕانەوە. ئەمانە لە 11 نیسان لەلایەن لیوای 34ەمی سەرهەنگ تەلعاتبی گەمارۆدران و هێرشیان کرایە سەر. حەسانلی خالید و عەلی ڕەزا و 150 کەسی دیکە لە شەڕ هەڵاتن و لە ئەنجامدا گەیشتنە ماکۆی ئێران. تۆ گاڵتەی تاڵی ڕۆژگار ببینە کە لە ئێرانیش کەوتنە بەر هەڵمەت و زیانیان لێکەوت. حەسانلی خالید داوای پەنای کرد و چەکەکانی خۆی تەسلیمی ئێران کرد. عەلی ڕەزاش وای کرد. بەڵام کەریم سەرۆکی هۆزی ژێرکان ئەمەی نەکرد. لەگەڵ سەربازانی ئێران شەڕ قەوما کە تیایدا 35 کەس لە یاخیبوان و چەند سەربازێکی ئێرانی کوژران. لەم پێکدادانەدا ژمارەیەکیش لە ڕێبەرە سەرەکیەکانی یاخیبوون کوژران. لەوانە
شەمسەدینی کوڕی حەسانلی خالیدی سەرۆکی هۆزی ژێرکان کە ئەم شەڕەی هەڵەیساندبوو. سلێمان و ئەحمەد و عەبدولباقی و یەکێک لە کوڕانی شێخ سەعید بە ناوی غەیاسەددین، حەسانلی خالید و عەلی ڕەزا لە فەرماندەکان لەگەڵ 8 کەس پاشماوە بێدرەنگ پەنایان وەبەر ئیسماعیل ئاغای سمکۆ کە یەکێک لە سەرۆکەکانی کوردی ئێران بوو برد. تا کۆتایی ئادار زۆربەی شەڕە گەورەکانی یاخیبوونی شێخ سەعید ڕوویاندا بوو، بێتوانایی یاخیبووان لە پەڕینەوە بۆ ناوچەکانی ئەو بەری خنج کە سەیرەکەی لەوەدا بوو، یەکێک لەو دوو ناوچە سەرەکیانە بوو کە شێخ سەعید تیایاندا دەسەڵاتێکی بەرچاو و ناوبانگێکی باش و هەتا تەکیە و بارەگاشی هەبوو. تەگەرەی بەردەم گەشەستاندنی یاخیبوون بۆ ناوچەکانی ئەرزەڕۆم و دوورتر لەبێ بوو. شێخ سەعید و ڕێبەرانی سەرەکی یاخیبوون وا دیارە تێگەیشتبوون کە یاخیبوون تێشکاوە. ئەمانە بۆ بڕیاردان لە عەمەلیاتی داهاتوو ئەمەی کە چۆن لە ئابلۆقەی هێزەکانی تورک سوپای هەشتەم و لیوای 35ەمی لەشکری دووەم بە فەرماندەیی غالیببی کە هۆزەکانی هەرم و لۆلانیش بەشێکی هێزەکانی بوون دەرباز ببن و بەرەو ئێران یان عێراق بڕۆن. لە 3 ئادار لە گوندی کیروازی سەر بە سوڵحان یەکتریان گرتەوە. یەکەیەک لە لەشکری 12 بەرەو زینوی بۆگلان بۆلا لەسەر ڕێگای خۆیدا زۆربەی ناوچەکەی وێران کرد. لە 6 نیساندا سەرتیپێک کە فەرماندەیی لەشکری 12 بە ئەستۆ بوو دڵنیا بوو کە شێخ سەعید گەمارۆ درراوە. دوای 3 نیسان جیرانی شێخ سەعید تەنیا مەسەلەی کات بوو. لە 14 نیسان لیوای 34ەم بە فەرماندەیی سەرهەنگ تەلعەتبی ڕێگای نەدا شێخ و هاوڕێکانی لە پردی مراتسوو بپەڕنەوە. شێخ ناچار بوو بەرەو ڤارت و بگەڕێتەوە، بەو ئومێدەی لە ڕێگای بۆلانقەوە بگاتە ئێران. لە 15 نیساندا شێخ سەعید لە عەبدوڕەحمان یان بە گۆتەی هەندێ ناوچە پردی جارپیک نزیک بووەوە. لەوێ کەوتە بۆسەی فەوجێکی سەربازان و چەکدارانی هەرم لە هۆزی سەلجوقلووی حوسێن. لێرەدا شێخ گیرا ئەو لەگەڵ 50 کەس لە هاوڕێکانی لەوانە قاسم و ئیسماعیل و محەممەد و ڕەشید جوبران و شێخ شەمسەددین و شێخ ئیبراهیم و شێخ حەسەنجان و حاجی خالید خۆیان تەسلیمی فەرماندەی فەوج کرد. ڤان برۆئنسنەڵێ سەرچاوە مخابەراتیەکانی ئەو هەمویان ئیدعای ئەوەکەن کە قاسم بەکی جوبران کە بەڕووداوەکان خۆشحاڵ نەبوو شێخی بە لێپرسراوانی تورک تەسلیم کرد. هەرکە قاسم بەگ و باب و براکانی لە سزا دەرباز بوون و دادگاکانی سربەخۆیی لە دیاربەکر ئەوانی بە ئیعدام مەحکوم نەکرد وا پێچێ شایەدی ئەم ئیدعایە بێ. ڕۆژی دواتر واتە 16 نیسان ژمارەیەکی زۆرتری لایەنگرانی نزیکی شێخ بەدیل گیران. نزیکەی 3 هەفتە دواتر واتە لەدەی ئایار هەموو ئەو ڕێبەرانی بەدیل گیرابوون یان خۆیان تەسلیم کردبوو لە چەپەقچوور کۆکردەوە و لەژێر سەرپەرستی و چاوەدێری سایمبی بۆ دیاربەکر نێردران. لەوێ دادگاکانی سربەخۆیی ئیستیقلال مەحکەمەسی هەر 47 کەسیان بە مەرگ مەحکوم کرد. کاتێ شێخ سەعید بەدیلگیرا واتە لە 15 نیسان یان لەو دەوروبەرەدا کڵپەی شۆڕش دامرکابەوە. تونترین شەڕ لە 2 هەفتەی یەکەمی نیسان لەبەرەی باکووری ڕۆژهەڵاتی ڕوویدا بوو. ئەمە لەو کاتەدا بوو کە یاخیبوان هەوڵیانەدا ئەرزەڕۆم بگرن، بەڵام هەوڵدان بۆ گرتنی دیاربەکر لە نزیکی نۆی ئادار ناکام بوو. دوورترین ڕادەی بەرەی خوار و ڕۆژاوای سیڤرەک بوو کە یاخیبوان لە کۆتایی شوبات پێی گەیشتن. لە ڕۆژاوە دوار ڕادەی پێشکەوتنی یاخیبوان ئالازیک بوو کە لە 7 تا 8 ئادار گەیشتنە ئەوێ. لە باکوور زۆرترین ڕادەی دزەکردنی یاخیبوون کیگی بوو کە لە کۆتایی شوباتدا داگیر کرا. لەبەرەی باکووری ڕۆژهەڵات کە سەختترین شەڕی تێدا قەوما لە ناوەڕاستی ئادار تەرازوی شەڕئیدی بە زیانی یاخیبوون گران ببوو. گەلێ لە گرنگترین شەڕەکانی یاخیبوون هەتا پێش تەواو ئامادەبوونی هێزەکانی تورک ڕوویاندا. هەروەک لە بەشی 4دا باسمان کرد بەلایەنی کەمەوە تا 1 نیسان ژمارەی هێزەکانی تورک نەگەیشتبوونە 53,000.
ئەگەر ڕێژەی هێزەکانی تورک لەگەڵ هێزە شەڕکەرەکاندا 9-4 لە قەڵەم بدەی نەبینین کە هێزەکانی تورک لە مانگی ئاداردا گەورەترین شەڕیان بە ژمارەیەکی کەمتر لە 25,000 چەکدار ئەنجام داوە. ئامادەکردنی هێزەکان تا 52,000 کەس لە سەرەتای نیسان هەلی بۆ هێزەکانی تورک ڕەخسان کە بە خێرایی ڕێگای فراوانبوونی یاخیبوون بگرن و پاشان سەرکوتی بکەن. هەرچەندە یاخیبوونی گچکە و پێکدادان و شەڕ تا یاخیبوونی ئارارات لە سەرەتای ساڵی 1929 هەر بەردەوام بوو، ئینگلیزەکان کە لەم بارودۆخە نیگەران بوون و ترسیان هەبوو لەوەی کە تەیارکردنی هێزەکانی تورک بە مەبەستی هەڵمەت بۆ سەر عێراق یان بەلانی کەمەوە دابینکردنی هەڵوێستێکی باشتر بۆ تورکیا لە مەسەلەی دیارکردنی سنووری نێوان تورکیا و عێراق بێ کە ئەو دەم لەلایەن کۆمسیۆنێکی سەر بە کۆمەڵی گەلان لێی ئەکۆڵرایەوە ئامادەکردنی هێزەکانی تورکیا بۆ شەڕی کوردان بە وردی چاوەدێریە کرد. خەتی بڕۆکسل کە پاشان بووە سنووری نێوان تورکیا و عێراق و بە پەیمانی ڕێکەوتی 6 حوزەیرانی 1926 بەڕەسمی ناسرا لە 29 تشرینی یەکەمی 1924 دیار کرابوو. ئەم بڕیارە لە 16 کانونی یەکەمی 1924 لەلایەن ئەنجومەنی کۆمەڵی گەلانەوە پشتگیری کرا. دانوستاندنی نێوان بریتانیای مەزن و تورکیا بە درێژایی ماوەی یاخیبوونی شێخ سەعید و سەرکوتی ئەوان بەردەوام بوو. هەروەک لە بەشی دواتر باسی لێوەکەین بێجگەل لە خولی ئامادەکردن یاخیبوونی شێخ سەعید ئەو دانوستاندنەی خێراتر کرد کە کۆتاییەکەی پەیمانی 5 حوزەیرانی 1926 بوو. دەستگای مخابەراتی بریتانیا سرنجی زیادبوونی ژمارەی ئەو هێزانەیدا کە دوای یاخیبوونی بەیت و شەباب بۆ ڕۆژهەڵات ئەنێردران. تاکی دەکرا کە مەبەست لە ناردنی ئەم هێزانە بەکارهێنانیەتی بۆ سەرکوتی کوردان و وەدەرنانی نەستوریەکان لە ناوچەکانی سنوور کە لەگەڵ بڕیار لێدانی خەتی بڕۆکسل ئەبووە هی تورکیا هەروەک چاوەڕوان نەکرا هەرواش بوو. لە 4 تشرینی دووەمی 1924 دەستەیەک کە ئینگلیزەکان پێیان دەگوت کۆمیتەی کورد لەوانەیە ئەندامانی کۆمەڵی تەعالی کوردستان و ئازادیشی تێدا بوو بێ بۆ گفتوگۆ دەربارەی مەسەلەی سربەخۆیی کوردستان لە دیاربەکر لەگەڵ لێپرسراوانی تورکدا کۆبووەوە. ئەم دانیشتنانەوە پێچوو پەیوەندی بەو گفتوگۆیانەوە هەبوو بێ کە لە نیوەی یەکەمی مانگی نیساندا لە دیاربەکر ئەنجام درابوون. ئینگلیزەکان لەو باوەڕەدا بوون کە ئەگەر وەڵامی تورکەکان گونجاو نەبێ کوردەکان ئامادەی یاخیبوو نەبن. کوردەکان وەڵامی تورکەکانیان بە گونجاو نەزانی. لە 20 تشرینی دووەمی 1924دا والی دیاربەکر کوژرا. هەتا پێش دانوستاندنی تورک کوردان لە 4 تشرینی دووەم تورکەکان 50 تا 60 ڤارگۆنی شەمەندەفەر سەربازیان لە ئاداناوە بۆ ڕەسولعین ناردەبوو. لە 12 تشرینی دووەمدا 2 تۆپی بیابانی لە دیاربەکرەوە گەیشتنە ماردین. لە 20 و 26 تشرینی دووەمدا لیوایەکی پیادە و لیوایەکی سوارە لە دیاربەکرەوە هات نەماردین. بە درێژایی تشرینی دووەم شەڕ لە نێوان کوردەکانی زیری و هێزەکانی تورک بەردەوام بوو تا 4 کانونی یەکەم 6 تۆپی بیابانی لە شوێنە جۆرا و جۆرەکانەوە گەیشتبوونە دیاربەکر. لە 25 تشرینی دووەمی 1924 200 سەربازی سوارە هاتنە دیاربەکر تا کۆتایی کانونی یەکەم تورکەکان لیوایەکی سوارەیان لە دیاربەکر و لیوایەکی دیکەیان لە قەڵامورا و لیوایەکی دیکەشیان لە مەنسووریە هەبوو. سەربار 4 تۆپی شاخاویشیان لە کڵێسایەکدا نابوو. لە 12 کانونی دووەمی 1924 سرت ببووە بارەگای فەرماندەیی لەشکری دووەم بە فەرماندەیی سەرهەنگ عەلیبی. لیوایەکی پیادە بێجگەل لە فەوجێک لەگەڵ 4 تۆپی شاخاوی لە بەتلیس جێگیر بوو. بەم شێوەیە تورکەکان ئامادەی بەرەنگاربوونەوەی کوردەکان بوون، بەڵام بۆ یاخیبوونێک کە شێخ سەعید بەرپای کرد ئامادە نەبوون. دەستگای مخابەراتی بریتانیاش ئامادەی تەقدیرکردنی فراوانی یاخیبوونیان نەبوو. تەنیا 2-3 هەفتە دوای هەڵگیرسانی یاخیبوون بوو کە توانی هەندێک تەقدیر بکە. لەمبارەیەوە دوور نییە لە دەستدانی مخابەراتی تورکیا کاری دەستگای مخابەراتی بریتانیایی کەم کردبێتەوە،
چونکە دەستگای مخابەراتی بریتانیا لەگەڵی ڕووەوە پشتی بە دەستگای مخابەراتی تورکیا بەستە بوو. بەهجەت جەمال و مەتین تووکەر هەردووکیان باس لەو هەلانەکەن کە لێپرسراوانی دەوڵەتی تورک لە هەڵسەنگاندنی زانیاری دەربارەی یاخیبوون لە دەستیان داوە. بەڵام تا یەکەمی ئادار وردە زانیاری دەربارەی یاخیبوون کەم کەم لە ڕاپۆرتە هەفتەی یەکان و هەروەها لەگەلێ سەرچاوەی دیکەشدا وە دەرکەوت. لە 1 ئاداری 1925 فەرماندەی هێزی تورک لە جیزیرەی ئیبن عومەر 4 کەسی لە سەرۆکەکانی هۆزی میلی لەوانە نەواف ئیبن مستەفا و عەلی بارخانی بە تۆمەتی هاندانی هۆزەکان بۆ هێرشکردنە سەر جزیرە گرت و هەڵی واسین. لە دەوروبەری 3 ئادار ئینگلیزەکان وایان پێشبینیە کرد کە تورکەکان ئەیانەبێ هێزێکی 12,000 کەسی لە دەربازیەدا جێگیر بکەن. لە 12 ئادار راپۆرتەکان ڕایان گەیاند کە شەڕ لە دەوروبەری بەتلیس ڕوویداوە و 150 تورک کوژراون و یاخیبووانیش زیانی زۆریان داوە. دوای ناکامیەکانی شێخ سەعید لە گرتنی دیاربەکر لە 7 و 8 ئادار لەو دەمیەوە تا 14 ئادار ئیعدامی هاوکارانی یاخیبووان کارێکی ڕۆژانە بوو. لە سەرەتادا هەندێک راپۆر دەهاتن کە دەیانگوت 25,000 سەرباز بە فەرماندەیی دەلینووری لە ئادانا ئامادەکراون و بڕیارە بە خەتی شەمەندەفەری سووریا بۆ دیاربەکر و ناوچەی یاخیبوون بنێردرێن. بێجگە لەو هێزانەی کە لە ئیزمیت و ئەنقەرە و ئاداناوە بۆ خوارێ دەنێردران، هەندێ هێزیش لە باکوور واتە لە سێواس و شاری قامیش و قارسەوە بۆ ئەوێ ئەنێردران. تا 2 نیسان دەستگای مخابەراتی بریتانیا خەریکی تەقدیرکردنی هێزەکانی تورک بوو کە گەیشتە 52,000 کەس. ئامادەکردنی هێز هاوکاتی هەوڵەکانی تورکیا بۆ وەرگرتنی تۆپخانەی نوێ بوو لە کارخانەکانی کروپ و ئەشکۆدا. ئەم هەوڵانە لەگەڵ کەمالەدین سامی قارەمانی شەڕەکانی سربەخۆیی و باڵوێزی ئەو کاتی تورکیا لە ئەڵمانیا ئاسانکاری بۆ کرا کە بڕیار بوو فەرماندەیی گشتی عەمەلیاتی دژی کوردان بەئەستۆوە بگرێ. بەدیری دەستگای مخابەراتی بریتانیا کەمالەدین سامی یەکێک لە 2 ژەنڕاڵەکانی تورکیا بوو. باشترین ژەنڕاڵی تورکیا ئاسین پاشا فەرماندەی سوپای هەشتەمی جێگیر لە ئەرزڕۆم بوو. بە پێی گوتەی هەندێ سەرچاوە کەمالەدین سامی پێش بەجێهێشتنی بەرلین داوای لە فریدریش ویلهەم بازرگانی شارەزار لە چەک و تەقەمەنی کردهبوو کە لەگەڵ پسپۆڕانی گازی شەهرابی پەیوەندی بکە. کاتێک کەمالەدین سامی گەیشتە تورکیا 2 پسپۆڕی گازی ژەهراویشی لەگەڵدا بوون. هاوکاری بازرگانی هێر بە دەستگای مخابەراتی بریتانیای گوت کە هەروەک ئەو تێگەیشتووە بڕیار بووە ئەم گازە ژەهراویانە بۆ بۆمبای ئاسمانی بەکاربهێنن. ئەمن بەڵگەیەکم لە فایلە پەیوەندیدارەکاندا نەدۆزیەوە کە شایەدی بەکارهێنانی گاز بێ و دەستگای مخابەراتی بریتانیاش هەرگیز ئیدعای نەکردووە کە تورکەکان گازی ژەهراویان لە دژی یاخیبوون بەکارهێنابێ. بەڵام هێر ئەیویست ئەم گازە لە بۆمباکاندا بەکار بهێنێ و هۆی سەرەکی دیداری مانگی کانونی دووەمیشی بۆ ئەستانبۆڵ هەر ئەمە بوو. کۆمپانیای هێر و شرۆدەر و فرۆهێلیشی ئەڵمانی 50,000 مەتارە و 50,000 جوتەپۆتین و کەرەسە و کەلوپەلی سەربازی بە تورکیا فرۆش. ئەم مامەڵەیە حوسێن حوسنی بی جێبەجێی کرد کە یەکێک لە بەڵێندەرە سەربازیەکانی ئەستانبۆڵ بوو. لە دەوروبەری 1 نیسان دەستگای مخابەراتی بریتانیا دەستی کرد بە تۆمارکردنی ناوی ڕێبەرانی یاخیبوون و ئەو سەرۆک هۆزانەی لە شەڕدا کوژراون یان پاشان ئیعدام کرابوون. ژمارەیەک سەرۆک هۆز یان تەواوی هۆزەکە بۆ عێراق یان بەرەو عێراق ڕایان کرد. راپۆرتی پەیوەست بە پێکدادانە گەورەکانی بەرەی باکووری ڕۆژهەڵات بە دوور و درێژی ئامادە ئەکرا. دوای گیرانی شێخ سەعید لە ناوەڕاستی نیسان تورکەکان ئەو ناوچانەی دەیانگرت بە توندی ئارامیان دەکردنەوە. چەند هەوڵێک بۆ چەککردنی گشتی ئەنجام دران. خانی و گوندەکان سووتێنران و کاری دوورخستنەوەی هەندێ سەرۆک هۆز بۆ ئەنادۆڵی ڕۆژاوا دەستی پێکرد. یەکێک لە هۆکارەکانی بەرەنگاری و بەردەوامی یاخیبوونی کوردان بە درێژایی ساڵی 1925 و سەرەتای ساڵی 1926 ئەو هەنگاوە توندان نەبوو.
لە 2 حوزەیراندا ئینگلیزەکان پێیانزانی کە کوردەکانی زازا زمانیان لە دیاربەکر و دەور و بەریدا لە حەوشەیە کۆ کردوتەوە و بەتالۆنێک سەربازی پیادە کە بە تایبەتی بۆ ئەم مەبەستە مەشقیان پێکراوە بە فڕێدانی نارنجۆکی دەستی بۆ ماوەی سەعاتێک هەموو زیندانیەکانیان کوشتووە. تورکەکان لەم میانەدا هێزی ئاسمانی تازە دامەزراوی خۆشیان لە دژی شێخ سەعید بەکارهێنا. لە سەرەتای ساڵی 1925 تورکەکان هێزی ئاسمانیان گچکە بوو. من ئەگەرچی ژمارەیەکی وردی ئەو فڕۆکانم لە بەردەستدا نییە کە تورکەکان لە یەکی کانونی دووەمدا هەیان بووە، بەڵام مەزانم کە لە کۆتایی هەمان ساڵدا 87 فڕۆکەیان هەبووە کە ژمارەیەکیان لە دژی کورداندا عەمەلیاتیان ئەنجامدا. دا وارستۆک، 20 برەژۆ، دا یونکەرس، 30 کاودرۆن، 17 سۆڤۆیا. ئەم فڕۆکانە لە فەرەنسا و ئەڵمانیا و ئیتالیا کڕابوون. 14 برەژوو، دا یۆنکەرس بۆ ناسین و بۆردومان لە ساڵی 1925 وەرگیران. سۆڤۆیاکان فڕۆکەی هێدرۆپلان بوون و هەمویان جگەل لە یەکێکیان لە ساڵی 1923 لە ئیتالیا کڕدرابوون. گەلێ لەو فڕۆکانەی کە تورکەکان لە سەرەتای ساڵی 1925 هەیان بوو بەهۆی لە کارکەوتن یان نەبوونی کەرەسەی یەدەک سوودیان لێ وەرنەگیرا. لە سەرەتای عەمەلیات دژی شێخ سەعید پۆلێکی 7 فڕۆکەییان هەبوو کە تەنیا دوانیان بەکارەهات و لە ماردین دانرابوون. ماوەیەکی کەم دوایەوە 4 فڕۆکەی دیگەیشتن، بەڵام لەو زیادە فڕۆکەیەدا تەنیا 6یان قابلی بەکارهێنان بوون، یەکێکیشیان 1 نەفەری بوو. ئەم 6 فڕۆکەیە ڕۆژانە 2 ئەرکی بۆردومانیان لە فڕۆکەخانەی دیاربەکرەوە ئەنجامەدا. شەوان ئەگەڕانەوە ماردین و وا پێچێ ئەم کارە بۆ کەمکردنەوەی ئەگەری خراپەکاری کوردان بوو. 2 ڕۆژ پێش هەڵمەتی هێزەکانی شێخ سەعید بۆ سەر شار، کوردەکان 3 فڕۆکەیان لە فڕۆکەخانەی دیاربەکر تێکشکاندبوو. سوتەمەنی و بۆمباش ئەکرا بە شەمەندەفەر لە ئەستەمبوڵەوە بگەێنرێتە ماردین. تەنیا 2 یان 3 کەس لە فڕۆکەوانەکان سربەهێزی چەکدار بوون و لەلایەن ئەڵمانەکانەوە مەشق کرابوون. فەرماندەیی هەر پۆلێک نەقیبێک بوو. فڕۆکەوانەکانی دیکە عەسکەری نەبوون و بەرامبەر ئەو پلە و مانگانەی وەریانەگەر پلەیانە بەست. کاریگەری هێزی ئاسمانی لەسەر کوتی یاخی بوون کەمە زانیاریەک بەدەستەوەیە، بەڵام وا دێتە بەرچاو کە نەخشەکەی زۆر نەبووە. سەختی و ناهەمواری ناوچەی یاخی بوون نەخشەی عەمەلیاتی ئاسمانی کەمە کردەوە و فڕۆکەی نادڵنیا و ئەو فڕۆکەوانانەی باش مەشق نەکرابوون کاریگەری کە ئەم هێزە تازەیەیان کەمترەکردنەوە. سەرباری هەموو ئەمانە یاخیبوونی شێخ سەعید یەکەمین شەڕگەی سەرەکی بوو کە هێزی ئاسمانی تورکیا بەشداری تێدا کرد و فڕۆکەوانەکانی بە ئەزموونی جەنگی بە نرخ و ڕەگەزە پشتیوانەکانی بە مەشقی شەڕ و تاکنیکی ئاشنا کرد. سەرکوتی یاخیبوونی شێخ سەعید یەکێک لە هۆکارە سەرەکیەکانی گەشەی داهاتووی هێزی ئاسمانی تورکیا بوو. تورکەکان بە تایبەتی دوای ئەوەی وەزارەتی ئاسمانی بریتانیا لە ئابی 1922 فەرماندەیی وەزارەتی شەڕی لە عێراق وەرگرت، شایەدی کارایی هێزی ئاسمانی بریتانیا بوون. سیاسەتی هێرشکارانەی سێر جان سالمۆند فەرماندەی هێزی ئاسمانی بریتانیا لە عێراق بە شێوەیەکی سەرەکی بە مەبەستی تاقیکردنەوەی کاریگەری هێزی ئاسمانی و سوود وەرگرتن لە بۆردومانکردن بۆ ملکەچکردنی کوردەکان و عەرەبەکان لە باکووری عێراق بەکەمترین بودجە و بەکارهێنانی هێزی پیادەش دەستی پێکرد. یەکێک لە ئەنجامەکانی ئەم سیاسەتی هێرشکارانەیە دەرکردنی تورکەکان و ئۆزدەمیر پاشای ئەفسەری تورک لە ڕواندز بوو. لە کۆتایی ساڵی 1926دا تورکیا هەمووی 106 فڕۆکەی هەبوو، لەمانە 80 فڕۆکەیان قابلی بەکارهێنان بوون. تورکەکان ڕێکخراوێکی فەرماندەییان بۆ ئەم هێزە دامەزران کە لەژێر چاودێری مزەفەربی وەک پشکنەری گشتی بوو. مانگانەی ئەفسەرانی هێزی ئاسمانی لە چاو ئەفسەرانی هێزی چەکدار بەرز بوو. ئامادەکاری لە مانگی ئاداردا خێراتر بوو. لە دایکبووانی 1904 و 1905 لە ئادیامان و لە دایکبووانی 1903 1904 لە ئاقسەرای بۆ خزمەت بانگهێشتکران. لە دایکبووانی 1901 1904 مەسیحیش بۆ خزمەت بانگکران و بۆ خزمەتکردنی فەوجی کار لە نزیکی مارسین
نێردران. دوای دەستگیرکردنی شێخ سەعید عەمەلیاتێکی زۆر فراوان بە مەبەستی شکاندنی هەر بزوتنەوەیەکی نەتەوایەتی کوردی لە ئایندەدا بەردەوام بوو. تورکەکان تاوە دەستهێنانی دڵنیایی لەمەڕ ئەو مەسەلەیەی کە لە ئایندەدا دەرکەوتنی بزوتنەوەی کورد لە جۆری بزوتنەوەی شێخ سەعید لە کایەدا نابێ نەیانەویست ژمارەی هێزەکان کەم بکەنەوە. لەم میانەدا ئەم هێزە وەک هۆکارێکی گوشار لە دژی بریتانیا لە مشت و مڕی خەتی سنووری نێوان تورکیا و عێراق بەکارەهێنرا. تا یەکەمی حوزەیرانی 1925 تورکەکان هەتا گەیشتبوونە ئێرە کە مۆڵەتیاندا هەندێ لە نەستوریەکان بگەڕێنەوە ئەو گوندانەی کە پێش 6 مانگ لێی دەرکرابوون. مۆڵەت بە مەلیک کۆسابانی ڕێبەری ئاشوریەکانی لیزان و دەوروبەری درا بگەڕێنەوە گوندەکانیان. تورکەکان هەتا لەوەش ڕازی بوون کە تاوریز خاتون یەکێک لە ئاشوریە ناسراوەکان و وتەبێژیان داوای دانی پاسپۆرتی فەرەنسەیی بۆ ئاشوریەکان و گەڕانەوەیان بۆ ناوچەی تیاری لە تورکیا کردبوو. دەستگای مخابەراتی بریتانیا پێشبینیە کرد کە تورکەکان لەبەر چەند هۆیەک پێیان خۆشە ئەوان بگەڕێنەوە گوندەکانی خۆیان. ئەم بەڵگە و هۆیانە لە کارامەی ئەم خەڵکە لە بواری بەرهەمهێناندا بەکارهێنانیان لە بەرامبەر کوردان و ڕێگاگرتن لە بەکارهێنانیان وەک سەربازی کرێگرتە لە سوپای عێراق سەرچاوەیانەگرت. ئاشوریەکان هەمان کاتیش لەگەڵ یەکەکانی هیندی سەرەکی ترین هێزی پیادەی سوپای عێراق بوون. سەربار لە حوزەیرانی 1925دا 1000 تا 2000 سەربازی تورک ناوچەی گۆیانیان داگیر کردبوو. بە درێژایی مانگی حوزەیران لەوێ شەڕیان کردبوو مابوونەوە. لە ناوەڕاستی حوزەیراندا کوردەکان هێشتا لە ناوچەی مادن بەرگریانە کرد. 1000 تا 2000 سەربازی یەدەکی تورک لە ناوچەی چیای تور لە شەڕدا بوون و 1000 تا 1200 کەسی دیکەش لە دەوروبەری 20 حوزەیران گەیشتنە میدیات. بە درێژایی حوزەیران و تەمووز دەنگ و باسی وا هەبوو کە سەربازانی تورک مێگەلی گوندانیان کۆئەکردەوە و بە هەڕاج ئەیان فرۆشتن. تەنیا لە لیجە و دیاربەکر 30,000 سەرمەڕیان هەڕاج کرد. چالاکی لەم جۆرە لە هەموو لایەک ئەنجامەدرا. لە مانگەکانی حوزەیران و تەمووز لەبارێکدا کە هێزەکانی تورک خەریکی داگیرکردنی شارەکان و ئارامکردنەوەی گوندەکان بوون، هەندێک لە ڕێبەرە نەگیراوەکان بڕیاریاندا بە شەڕی پارتیزانی لە دژی هێزەکانی دەوڵەت بجەنگن. لەوانە هۆزەکانی سیگو و هایتەر لە ناوچەی موش. هەرکە تورکەکان ئەم بەرەنگار بوونەوەشیان تێکشکاند، ئەم ڕێبەرانە هەڵاتن بۆ ناوچەکانی هیزان، غارزان، بیشیری و سوسان و تا کۆتایی ساڵی 1925 لەو شوێنانەدا شەڕی پارتیزانیان درێژە پێدا. تەنیا لە تشرینی دووەمی 1925 بوو کە نوح بەگ کە ڕێبەری ئەو شەڕە پارتیزانیە بوو لە عێراق پەنای بۆ شێخ مەحموود برد. دەستگای مخابەراتی هێزی ئاسمانی بریتانیا کە زۆرتر چاوەدێری یاخیبوونی شێخ سەعیدیە کرد تا 1 ئاداری 1927 چەند ڕاپۆرتێکی لەم بارەیەوە ئامادە کرد. ئەم ڕاپۆرتانە هەمویان زانیاری سادەیان لەمەڕ بەردەوامی بەرەنگاری کوردان لە بەرامبەر هێزەکانی تورک تێدایە. هەندێک لەو ڕاپۆرتانەی لە بەشی دووەمی ئەرشیفەکانی وەزارەتی ئاسمانی کە بە تایبەتی باس لە ڕووداوەکانی 18 حوزەیران تا 12 ئەیلولی 1925ەکەن فراوانی یاخیبوون نیشانەدەن. لە دیدی تورکانەوە یەکێک لە گرنگترین ناوچەکانی یاخیبوون ناوچەی یاخیبوونی سەید عەبدوڵڵا کوڕی سەید عەبدولقادر بوو. سەید عەبدولقادر لە 27 ئایار لەگەڵ کوڕەکانی سەید محەممەد و حاجی ئەهتا، پاڵولوکۆر سعدی و بەتلیسی کەمال فەوزی خواجە عەسکەری لە سێدارەدرا. سەید عەبدوڵڵا لە ناوچەکانی وان و بەتلیس و هەکاری بەرەنگاریەکی توندی کرد و دەستی بە شەڕی پارتیزانی کرد، واتە بووە بانگدەر و مژدەهێنەری چالاکیەکانی دوار ڕۆژ. هەرچەندە هیچ هۆزێک لە کوردانی عێراق پەیوەندیان بە بزوتنەوەکەوە نەکرد و هەتا ئەو دەمەش کە سەید عەبدوڵڵا داوای لێکردن بەگوێیان نەکرد. یاخیبوونەکەی چەندان مانگ بەردەوام بوو. دەوڵەتی عێراق هەتا ئەو سەربازە تورکانەی لە دەستی جەنگاوەرانی سەید عەبدوڵڵا ڕایانە کرد و پەنایان بۆ هۆزە کوردەکانە برد، تەسلیمی لێپرسراوانی تورکیا نەکردنەوە.
بەرەنگاربوونەوەی سەید عەبدوڵڵا بە تایبەتی لە شەمدینان زۆر تون بوو. لەو ناوچەیەدا 200 سەربازی تورک کوژران. تەنیا یارمەتی کورد گراوی و شەرەفان بوو کە زیانەکانی کوردانی کەمتر کردەوە. بێگومان ڕەوەندەکانی کورد وەک یارمەتی برا کوردەکانیانەدا، بەم شێوەیە یارمەتی تورکیان نەعەدا. هێزی یاخیبوونی گچکە و بەردەوامبوونی بەرەنگاری دەستگای مخابەراتی فەرەنسەی قەناعەت پێکرد کە یاخیبوونی مانگەکانی ئابوو ئەیلول زۆر جددیتر لە یاخیبوونی شێخ سەعید لە قەڵەم بدا. فەرەنسەیەکان لەو باوەڕەدا بوون کە ئەم جارە ئینگلیزەکان لەگەڵ کوردەکاندا هاوکاری بکەن. تا کۆتایی 1925 بە پێی تەقدیری دەستگای مخابەراتی بریتانیا 357 کەسیان لە گەورەکانی کورد لە دادگاکانی سربەخۆیی بە مەرگ مەحکوم کردبوو. لە 16 کانونی یەکەم سەید عەبدوڵڵا کە لە دەست هێزەکانی تورک لە شەمدینان هەڵاتە بوو لەگەڵ سێر هێنری دۆبزی کۆمسیاری باڵای بریتانیا لە عێراق گفتوگۆی کرد. سەید عەبدوڵڵا بۆ خۆی و ئەو 700 کەسێک لەگەڵی داهاتبوونە عێراق داوای پەنابەری کرد. دۆبز بەو مەرجەی هێرش نەکاتە سەر تورکیا داواکەی قبول کرد. دۆبز هەروە گوتی ئەگەر تورکەکان بە بڕیاری کۆمەڵی گەلان لەمەڕ سنووری تورکیا و عێراق ڕازی نەبن و بۆ مەبەستە تایبەتیەکانیان دوژمنایەتی دەست پێ بکەنەوە، ئەو دەم لەوانەیە بریتانیای مەزن یارمەتی نەتەوە پەروەرانی کورد بدا. ئەم قسەی دۆبز بۆ سەید عەبدوڵڵا کۆتاییەکی گونجاوە بۆ یاخیبوونی شێخ سەعید. لە 16 ئەیلولی 1927 دۆبز لەو باوەڕەدا بوو کە تورکیا بڕیارەکانی 29 تشرینی یەکەم و 16 کانونی یەکەمی 1924 کۆمەڵی گەلان دەربارەی سنووری نێوان تورکیا و عێراق قبوڵەکە. یاخیبوونی شێخ سەعید هەروەک لە بەشی سێیەمدا باسمان کرد لە سەردەمێکی ناسکدا کە سیاسەتە نێوخۆیەکانی تورکیا بەرجەستە ئەبوون ڕوویدا. لە ئەنجامی ململانەی دەسەڵات لە نێوان کەمالیستە توندڕەوەکان و ناڕازیانی سیاسەتی مستەفا کەمال واتە گروپی دووەمی کازم قەرەبەکر، عەلی فواد جبەسووی، ڕەئوف ئەوروبی، ڕەفعات بلە، عەدنان ئادیوار، خالید ئەدیب و ئەوانی دیکە، ئاتاتورک بە پێویستی زانی کە جارێکی دیکە داوای قبولکردنی سەرۆکایەتی دەوڵەت لە عیسمەت ئینۆنۆ بکا و لە 21 شوباتدا هەروای کرد. لە 24 شوباتدا مستەفا کەمال، عیسمەت ئینۆنۆ، فەتحی ئۆکیار و ڕاوێژکارەکانیان کۆبوونەوەیەکی 7 سەعات و نیویان کرد کە تیایدا بابەتی گرنگی گفتوگۆیان یاخیبوونی شێخ سەعید بوو. لەم دانیشتنەدا عیسمەت ئینۆنۆ داواکاری مامەڵەیەکی تونتری لە فەتحی ئۆکیاری سەرۆکوەزیران لە بەرامبەر یاخیبوونی شێخ سەعید و ئامادەکاریەکی زۆرتر دەکرد. مستەفا کەمال لەبارەی ئەمەی کە ئەبێت تونتر مامەڵە لەگەڵ ئەم ڕووداوەدا بکرێ لایەنی ئینۆنۆی گرت. ئینۆنۆ ڕەخنەی لە چاپەمەنیەکانی ناڕازی مستەفا کەمال گرت و ڕایگەیان کە چاپەمەنیەکان بە دژایەتی کردنی کاری حکوومەت لە زەمینەی جودایی ئاین لە سیاسەت لەمانادا بە شێوەیەکی ناڕاستەوخۆ یاخیبوان هانەدەن. ئەو بە تایبەتی ڕەخنەی لەم کەسانە گرت. حوسێن جاهید یاڵچین، سەرنووسەری ڕۆژنامەی تەنین، وەلید ئەبوزیا، سەرنووسەری ڕۆژنامەی تەوحید ئەفکار، ئەحمەد ئەمین یالمان، سەرنووسەری ڕۆژنامەی وەتەن و ئەشرەف ئەدیب، سەرنووسەری سەبیل الڕەشاد کە پشتگیری لە کەسایەتی ئاینیەکانە کرد. بەهجەت جەمال، حوسێن جاهید یاڵچین بە بەشێک لە باڵی کۆمیتەی ئیتحاد و تەرەقی و ئەحمەد ئەمین یالمان بە واسیتەی گروپی ڕەئوف ئەوروبی، سەید ئەبوزیا هەواداری گروپە لایەنگرەکانی خلافەت لە قەڵەمەدا. لە 15 شوبات دەوڵەت لە گشت ویلایەتەکانی ڕۆژهەڵاتدا ئاحکامی عورفی ڕاگەیان کە هەر کەسێک پشتیوانی لە یاخیبوون بکە بە تۆمەتی خیانەت لە وڵات بە یاسا لێیە کۆڵرێتەوە. پشتگیری لە ئاین وەک چەکێکی دژی دەوڵەت بە خیانەت ئەژمێردرا. گەلێ لە ئەندامانی دەوڵەت بێدرەنگ یاخیبوونیان بە شۆڕشێکی کۆنەپەرستانە لە قەڵەمدا. گروپی عیسمەت ئینۆنۆ بە بزوتنەوەیەکی فراوان و دژە شۆڕش کە ئامانجی سەرنگونی حکوومەت بوو وەسفی کرد و لەبارەکدا فەتحی ئۆکیار لەو باوەڕەدا بوو کە یاخیبوون زۆر فراوان نییە و ئەتوانرێ هەر لە چوارچێوەی ویلایەتەکانی ڕۆژهەڵاتدا قەتیس بکرێ. ئۆکیار دوای دەنگدانی بێمتمانەیی کە حیزبی گەل لە 2 ئادار لە دژی ئەنجامیدا لە 3 ئاداری 1925
وازی هێنا و عیسمەت ئینۆنۆ سەر لە نوێ بووە سەرۆک وەزیر و لەلایەن دەوڵەت و مستەفا کەمالەوە ڕاستپێردرا کە بە توندی و بێبەزەییانە لە دژی شێخ سەعید هەنگاو هەڵێنێ. ڕۆژی دواتر واتە ڕۆژی 14 ئادار ئینۆنۆ گێڕانەوەی نیزامی تەقدیری سوقون قانون و لە ئەنجومەنی نیشتیمانی گەورە تێپەڕان. ئەم یاسایە مۆڵەتیەدا ئیش و کاری دادگاکانی سربەخۆیی بۆ ماوەی 2 ساڵ نوێ بکرێنەوە. ئەم دادگایانە بەو دەسەڵاتەی بۆ دوورخستنەوە و زیندانی کردن و ئیعدامی یاخی بووان یان تاوانبارانی خیانەت بە دەوڵەت هەیان بوو بۆ ماوەی 2 ساڵ لە دیاربەکر و ئەنقەرە چالاک بوون. کاری دادگاکانی ئەنقەرە لێپرسینەوەی ناڕازیەکانی کەمالیستەکان بوو. ئەرکی دادگاکانی دیاربەکریش لێپرسینەوە و حکومدانی یاخی بووان و هاوکارەکانیان بوو. بایەخی یاسای گێڕانەوەی نیزام لە ڕوانگەی ناڕازیانی مستەفا کەمال دوور نەبوو. ئەمان تێگەیشتن کە ئەتوانرێ ئەم یاسایە بۆ لە قاڵبدانی یان داخستنی هەموو ئەو ڕۆژنامە و بڵاوکراوانەی ڕوانگەیەکی پێچەوانەی دیدی حکومەتیان هەیە بەکار بهێنرێ و بەکاریشی دێنن. مشتومڕێکی گەرم لە ئەنجومەنی نیشتیمانی گەورە لەم بارەیەوە خوڵقا و یاساکە بە زۆربەی 122 دەنگ لە بەرامبەر 22 دەنگ پەسەند کرا. مستەفا کەمال کە ئامرازێکی یاسایی بۆ سەرکوتی یاخی بوون و ناڕازیەکانی لەبەردەستدا بوو لە 8 ئادار گوتارێکی هۆشیارکردنەوەیدا و مەترسیە گەورەکەی یاخی بوونی بۆ ئارامی و ئابووری و ئایندەی تورکیا وەبیرهێناوە و داوای لە هەموو تورکەکان کرد بە گیانێکی نیشتیمان پەروەرانەوە ڕوبەڕووی یاخی بوون ببنەوە. لە ناوەڕاستی ئادار دادگاکانی سربەخۆیی ئامادەی کار بوون. دادگای دیاربەکر لە سەرۆکێک و داواکاری گشتی و 2 ئەندام و ئەندامێکی ئیحتیات پێکات بوو. سەرۆکی دادگا مزەفەر موفید کانسۆ خەڵکی دەنیزلی بوو. دوای 8 مانگ بەهۆی نەخۆشی هاشم محێدین چاریکلی خەڵکی گێرەسوون جێگای گرتەوە کە بۆ ماوەی 10 مانگ لە کارەکەیدا مایەوە. لە 6 کانونی یەکەمی 1926 عەلی سائب ئۆرساواش خەڵکی ئۆرفە بۆ سەرۆکی دادگا. داواکاری گشتی سورەیە ئۆزگۆنی خەڵکی قارس بوو. ئەندامانی دادگا بریتی بوون لە عەلی سائب کە بە سەرۆکی دادگا دانرا. ئیبراهیم خواجەلی جێگای گرتەوە و لوتفی موفید خەڵکی کیرشەهر ئەندامی ئیحتیات عەونی دۆغان. ئەم دادگایە بوو کە سەید عەبدولقادر و کوڕەکەی و 4 کەسی دیکەی لە 27 ئایاری 1925 و شێخ سەعید و 46 کەسی دیکەی لە 29 حوزەیران بە ئیعدام مەحکوم کرد. دادگای دیاربەکر گەلێ کەسی دیکەشی بە ئیعدام حکومدا و بەڵام هەروەک پێشتر گوتمان لە کۆتایی ئابی 1925 بەپێی تەقدیری دەستگای مخابەراتی بریتانیا 327 کەس لە گەورەکانی کورد بە مەرگ مەحکوم کرابوون. ژمارەیەکی زۆرتریش پاشان تووشی هەمان چارەنووس بوون. دەوڵەتی تورکیا خۆی ڕایگەیان کە لە ماوەی 2 مانگ و نیوی دوای 15 شوبات زیاتر لە 1000 کەسیان گرتووە و 900 کەسیان دادگایی کردووە و 57 کەسیشان ئیعدام کردووە. 800 کەسی دیکەش بە تاوانی ڕێگری گیرابوون. دادگاکانی سربەخۆیی پێش هەڵوەشانەوەیان هەمووی 7440 کەسیان گرتبوو، 660 کەسیان ئیعدام کردبوو. لە 5 تەموزی 1926ەوە راپۆرتەکان وایان ڕائگەیان کە تورکیا نیازی وایە موسڵمانانی ئەلبانیایی ناوچەی کۆسۆڤۆ لە ناوچەکانی یاخی بوون نیشتە جێبکە. هەروەها گوترا کە تورکەکان بە هیوا بوون 40,000 تا 50,000 چەرکەسی لە ناوچە کوردنشینەکاندا جێبکەنەوە. باڵوێزی ئینگلیز سێر جۆرج کلارک بە درێژایی ساڵی 1927 ئەو راپۆرتانەی دووبارە ئەکردنەوە کە بە دەستگای مخابەراتی وەزارەتی ئاسمانیە گەیشتنوەیان گوت دوورخرانەوەی کوردەکان لە ساڵی 1926دا بەڕادەیەک کە دوورخرانەوەی بە کۆمەڵی ئەرمەنیەکان لە ساڵی 1915 وەبیر دێننەوە بەردەوام بووە. کلارک هەروەها ئایگوت هیچ زیادە گوتن نییە گەر بڵێم زیاتر لە 20,000 پیا و ژن و مناڵی کورد بە زۆر لە ماڵەکانی خۆیان دەرکراون و دوورخراونەوە هێشتا کۆتایی نەهاتووە. لە کانونی یەکەمی 1927 راپۆرتی ئینگلیزەکانی گوت ناوچەکە ئێستا پڕمەترسیە، بەڵام
لەگەڵ دەرچوونی هێزە سەربازیە سەرەکیەکان هەرگیز ئارام نابێتەوە. کوردەکان لە سەدان نەوەتی چەکەکانیان شاردۆتەوە. ئەنجومەنی نیشتیمانی گەورە 1,500,000 لیرەی متمانە بۆ زیادکردنی هێزەکانی ژاندارمەی ویلایەتەکانی ڕۆژهەڵات لە ساڵی 1928 بڕیاردا و لە تشرینی دووەمی 1927 ئیبراهیم تالیبی بەدەسەڵاتی تەواو وەک پشکنەری گشتی ویلایەتەکانی ڕۆژهەڵات بەسەر پارێزگارەکانەوە دانرا. ئەو بۆ بە ئەستۆوەگرتنی ئەرکەکانی کاری نوێی لە 28 کانونی دووەمی 1928 بەنیازی چوونە دیاربەکر لە ئەنقەرەوە وەدەرکەوت. دانانی ئیبراهیم تالیبی نیشانەی ئەمە بوو کە دەوڵەتی تورکیا وێڕای یاسای لێبوردن کە لە نۆی ئایاری 1928 ڕایگەیاند نیگەرانی بارودۆخی کوردستان و ئارامکردنەوەی ناوچەکە بوو. بە هەرحاڵ هەندێ لەو ڕێبەرە کوردانی بەشداری یاخیبوونی شێخ سەعیدیان کردهبوو سوودیان لەو لێبوردنە وەرگرت. لە 12 ئابی 1928 برایانی شێخ سەعید، شێخ مەهدی و شێخ عەبدوڕەحیم لە ماردین خۆیان تەسلیمی لێپرسراوانی دەوڵەت کرد. تەقدیرکردنی ئاستی زیانەکانی هێزەکانی تورک و یاخیبوانی کورد لە سەرەتای یاخیبوون لە 8 شوبات و مردنی شێخ سەعید لە 29 حوزەیران کارێکی زەحمەتە. بە پێی ئەو ژمارە 52,000 کەسیەی تورکەکان ئامادەیان کردهبوو. ژمارەی هێزە شەڕکەرەکانی تورکیا بەدانانی 4 بە 9 بە ڕێژەی نەفەر لە ئاکامدا ئەگاتە 25,000 کەس. دژوارە بگوترێ کە هێزەکانی تورکیا لە 5,000 کەس کوژراویان زۆرتر بوو بێ. ڕەنگە ئەم ژمارەیە کەمتریش بوو بێ. ئەو راپۆرتانەی هەندێ سەرچاوە ئامادەیان کردووە و ژمارەی زیانەکانی تورکان بە 50,000 کەس لە قەڵەمەدەن زێدە ڕوویەکی زۆری تێدایە. هەتا 15,000 تا 20,000یش زۆر زیادە. دیارکردنی ڕادەی ئەو پارەیەش کە بۆ سەرکوتی یاخیبوونی شێخ خەرج کرا دژوارترە. تەنیا ئەو ژمارانەی من دیومن ئەمانە کە لە کتێبی متە تونجایدا هاتوون و ئەو ژمارەی ئەم خەرجیانە بە 20,000 پاوەندی ئینگلیزی دانێ یەکێک لە ڕێبەر و نووسەرانی کوردەڵێ کە ئەم یاخیبوونە بۆ دەوڵەتی تورکیا بە خەرجکردنی 60 ملیۆن لیرەی تورکی تەواو بووە. ئامادەکردنی زۆربەی خەڵکی تورکیا و ئامادەکردنی کەرەسە و پێداویستیەکانی ئەم کارە بە مسۆگەری لە سەرشانی دەوڵەتی تورکدا گران بوو. پێویستی هێشتنەوەی هێزی زۆر لە ناوچەکانی یاخیبوون و تەواوی ویلایەتەکانی ڕۆژهەڵات لە ماوەی ساڵانی دواتریشدا نووزەی بودجەی وڵاتی ئەبری. کوردەکانیش زەبر و زیانێکی زۆریان لێکەوت. دوور دێتە بەرچاو کە کوردەکان لە 1500 جەنگاوەری سوارە و پیادەیان زۆرتر لە دەستدا بێ. ئەمە بەم مانایەیە کە لەو پەڕی ئامادەکاری هەردوولادا ڕێژەی ژمارەی جەنگاوەرانیان لەوانەیە نزیکەی 25,000 بەرامبەر 15,000 یان 5 بەرامبەر بە 3 بوو بێ. کوردەکان لە شەڕەکانی کۆتایی ئادار و سەرەتای نیساندا گەلێکیان زیان پێگەیشت. بەڵام لە دیدی مندا زەحمەتە ژمارەی کوژراوەکانیان لە 120 جەنگاوەرەکانیان بوو بێ. ئەبێ وە بیرمان بێ کە کوردەکان تا کۆتایی ئادار و سەرەتای نیسان زیانێکی وایان لێ نەکەوت. لام وایە باوەڕ ناکرێ کە 3,000 تا 4,000 کەسیان لێ کوژرا بێ. ئەگەر ژمارەی کوژراوانیان لە 3,000 کەمتر بێ لەمبارەدا ڕادەی زیانەکان ئەگاتە لە 120 هێزە شەڕکەرەکانیان. ئەبێ وەشمان وەبیر بێ کە کوردەکان زوو شێوازی شەڕی پارتیزانیان گرتەبەر کە زیانەکانی کەمکردنەوە. گەورەترین ژمارەی زیان وا پێچێ لەو هێزانە کەوتبێ کە کەوتنە بۆ سەوە، لەگەڵەوەی کە دوور نییە ژمارەی کوژراوانی هەردوولا 7,000 تا 8,000 بوو بێ. هێشتاش بە بڕوای من زۆرە. ژمارەی 5,000 کوژراو لە هەردوولا لە 8 شوبات تا 29 حوزەیران لە مەنتیق نزیکترە. ژمارەی 15,000 و 20,000 کوژراو جێگەی بڕوانیە. گەورەترین زەبرێ کە بە کوردەکان کەوت ژمارەی کوژراویان یان زیانەکانیان نەبوو، بەڵکو ئەو وێرانی خاک و سووتاندنی گوند و دوورخرانەوەی خەڵک و دادگایی و ئەشکەنجە و ئازارە بوو کە لە ئەفسەران و ژاندارمەکانی تورکیانە بینی.
ئەگەرچی ئەم توندوتیژیە لە ماوەی یاخیبوون و ساڵی دواتریش واتە لە تەواوی ساڵی 1925دا لەو پەڕی توندیدا بوو، شێوە توندوتیژیەکانی لە ساڵانی 1926 و 1927یش هەر بەردەوام بوون. دوایی ماوەیەکی کورت هەر ئەم شێوانە لە ماوەی یاخیبوونەکانی ساڵانی 1929 1930 بەکارهێنران. شمشێر وەک شاید گەلێ بەڵگەنامەی ئینگلیزی لەم بارەیەوە باسەکە. شتێکی باشتر لە ددان پێدانانی هێزە چەکدارەکانی تورکیا لە بەردەستدانیە کە هێز و نەفەر و پارە و کەلوپەل و ئەو کاتەمان بۆ دیاری بکە کە دەوڵەتی تورکیا بۆ دامرکاندنەوە و جڵەوگرتنی یاخیبوونی کوردان و ناسیۆنالیزمی کورد خەرجی کردووە. هێزی چەکداری تورکیاڵێ لە 18 پێکدادانی گەورە لە ماوەی ساڵانی 1924 و 1928دا 17یان لە کوردستان بووە. یەکێک لەمانە یاخیبوونی 3 بۆ 4 ئەیلولی ئاشوریەکان بەیت و شەباب بوو کە هەروەک پێشتر گوتمان پەیوەندێکی زۆر نزیکی بە یاخیبوونی شێخ سەعیدەوە هەبوو. بەواتایەکی دیکە لە 19 شەڕی گەورە کە هێزە چەکدارەکانی تورکیا لە 1924 تا 1938 بەشداری کردووە، جگەل لە دوانیان هەموویان لە کوردستان ڕوویان داوە و هەمووشیان پەیوەندیان بەو هەوڵانەوە هەبووە کە بە مەبەستی سەرکوتی یاخیبوون و ناسیۆنالیزمی کوردەوە دراون. تەنیا 2 شەڕ واتە شەڕی مینەمین لە کانونی یەکەمی 1930 و عملیاتی ئەسکەندەرون پەیوەندیان بە کوردەوە نەبووە. لە ساڵانی دوای شەڕی جیهانی دووەم بێجگەل لە شەڕی کۆریا، شەڕی قوبروس 1974 عملیاتی هێزە چەکدارەکانی تورکیا هەمووی دژی کوردەکان بووە. قبول نەکردنی ئەم ڕاستیە لەلایەن مێژوونووسانی تورکەوە وەگەمەیە کەسێک مێژووی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بخوێنێتەوە بەڵام کاریگەری و دەسەڵاتی کۆمەڵی ڕەشپێست لە بەرچاو نەگرێ یان لە مێژووی سۆڤێت بکۆڵێتەوە باس لە کاریگەری و نفوزی دانیشتوانە موسڵمانەکان نەکا. ئیعدامی شێخ سەعید و زۆربەی ڕێبەرانی یاخیبوون لە 29 حوزەیراندا لە سەردەمێکدا ڕوویدا کە هێزەکانی تورکیا بەسەر زۆربەی ناوچەکانی یاخیبووندا زاڵ ببوون. شێخ سەعید گەورەترین و بەردەوامترین یاخیبوونی سربەخۆیی خوازانەی لە سەدەی 20دا ڕێبەرایەتی کرد. ئەو خۆی زیاتر لە 2 مانگ 8 شوبات تا نزیکی 15 نیسان فەرماندەی یاخیبوونی بە ئەستۆ بوو. کۆتایی تەمەنی سیمای بەردەوامبوونی بەرەنگاری بوو. دوای مردنیشی چیرۆکی وا بڵاوە بۆەوە کە ئەیان گوت ئەو هێشتا زیندووە. ڕێبەرایەتی شێخ سەعید چاوەڕوانی مەسیحیایی و هەروەها سربەخۆی خوازانەی لە نێو پێڕۆکەرانی داوروژان. مردنی شێخ سەعید بەم مانایەش بوو کە ئەبوایە تورکیا و بریتانیای مەزن و هەروەها وڵاتان لە ئاکام و ئەنجامە شاردراوە و جیهانیەکانی تری یاخیبوونەکەی تێبفکرن. لایەنە جیهانیەکانی یاخیبوونی شێخ سەعید. ئەو ناڕزاییانەی ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەڕێوەبەری مخابەراتی وەزارەتی شەڕ لە پاییزی ساڵی 1921 لەمەڕ پشتیوانی بریتانیا بۆ یاخیبوونی کوردەکانی تورکیا نیشانیدا بوو، لە کاتی یاخیبوونی شێخ سەعیدیش هەر بەردەوام بوو. ئەم دژایەتی و ناڕزاییانە بەم شێوەیە بوون. 1. ئەو بودجە و پارێزگاریە زۆرەیە کەوتە ئەستۆی بریتانیا و لەوانەیە زۆرتریش لەو بودجە و پارێزگاریە بوو بێ کە بۆ یاخیبوونی عارەبەکان خەرج کراوە کە گەیشت بووە 21 ملیۆن پاوەند. 2. ئەو ناوچەیە یاخیبوونی تێدا ڕوویەدا زۆر سەخت و ناهەموار بوو. 3. عملیاتی سەربازی دژی تورکیا لە هەندێک کۆڕ و نێوەندا بە دژایەتی ئیسلام لێکە درێتەوە. 4. یاخیبوون بەویست و ئارەزوو ڕاناگیرێ. 5. یاخیبوون ئەم بوارەی ڕەخسان کە بریتانیا کوردەکان بەڕەڵاکە تا لەلایەن تورکانەوە ڕەشە کوش بکرێن. من لە ماوەی گەڕانمدا بەنێو ئیدارەی گشتی ئەرشیف باڵگەنامەیەکم نەبینی کە ئەوە نیشان بدا بریتانیا سیاسەتی خۆی لەمەڕ پشتیوانی لە یاخیبوون یان یاخیبوونەکانی کورد لە تورکیا گۆڕی بێ.
ئەم سیاسەتە کە لە تشرینی دووەمی 1921 پەیڕەوکرا وێڕای ئەو ناکۆکیانەی بەهۆی ناکامی لە یەکلاکردنەوەی مەسەلەی مووسڵ لە نێوان بریتانیا و تورکیاوە دەرکەوتبوو تا هەڵگیرسانی یاخیبوونی شێخ سەعید لە 8 شوباتی 1925 هەر بەردەوام بوو. ئەو بەرهەمانەی عومەر کورک جوگلو بیلال شمشێر تازە بڵاویان کردوتەوە و بە تەواوی پشتیان بە بەڵگەنامە ئینگلیزیەکان بەستووە ئەگەنە ئەو ئەنجامە کە ئینگلیزەکان بە پێچەوانەی ئیدعای چاپەمەنیەکانی ئەو سەردەمێنەی تورکیا بەلایەنی کەمەوە لە ڕۆژەکانی سەرەتادا نەخشێکیان لە یاخیبوونی شێخ سەعیدا نەبوو. تا ئەو ڕادەیەی منەزانم هیچ بەڵگەنامەیەک لە ئارشیفی تورکیادا نییە پشتگیری لە تۆمەتی هاوکاریکردنی ئەم یاخیبوونە لەلایەن ئینگلیزەکانەوە بکە. هەرچەندە هەندێک لێپرسراوی ئینگلیزی بەو گرفتانەی کە ئەم یاخیبوونە بۆ تورکانی دروست کردهبوو بە تایبەتی زەبرێک لە ئیدعای تورکیای دابوو بە ئاشکرا خۆشحاڵ ببوون. لە دواییدا تورکەکان ئیدعایانە کرد کە تورکەکان و کوردەکان بە ڕەجی نەژادی توند و تۆڵ بەیەکەوە پەیوەستن. یەکێک لە لێپرسراوانی وەزارەتی دەرەوەی بریتانیا لە لێدوانێکدا کە دەربارەی قسەکانی عیسمەت ئینۆنۆ کە لە کۆبوونەوەی 7 نیسانی 1925 ئەنجومەنی نیشتیمانی گەورەدا نووسی ئەڵێ سەرۆک وەزیران وردەبێتەوە کە متمانەیەک بۆ تاوانبارکردنی چاپەمەنیەکانی تورکیا لەوەی نفوزی بیانیەکان بە تایبەتی بریتانیا لە پشت یاخیبوانەوە هەیە دانێ. سێر ڕۆناڵد لێنزی باڵوێزی بریتانیا لە تورکیا لە 22 نیسان لە تەلەگرافێکدا بۆ ئاوستن چەمبەرلینی وەزیری کاروباری دەرەوە ئەیگوت هەندێ بەڵگەنامە بڵاوەکرێنەوە کە بریتانیا تاوانبارەکەن خۆ لە خاکی عێراقە گەێنن، بەڵام ئەم بەڵگەنامانە وا پێچێ هی ساڵانی 1919 بن کە بیری دامەزراندنی کوردستانێکی خودمختار بەگەرمی لە گۆڕێدا بوو. لە ڕاستیدا هەندێ بەڵگەنامە لە ئارشیفی گشتیدا هەن نیشانیەدەن کە هەندێک لە توێژەرەوەکانی دەستگای مخابەراتی بریتانیا لە ئەستانبوڵ بە تایبەتی جەیمس مۆرگەن گومانیان گوابوو کە یاخیبوونی شێخ سەعید لەلایەن تورکیا خۆیەوە داڕێژراوە. کورک چۆگلۆ نیگەرانی و گومانەکانی مۆرگان بە باڵگەیەکی دیکە ئەژمێرێ کە بریتانیا پشتیوانی لە یاخیبوان نەکردووە. مۆرگان گەلێ هۆکار و بەڵگە بۆ ئەوە ئەهێنێتەوە کە تورکیا پشتیوانی ئەم یاخیبوونەی کردووە. یەک ئەگەر ئەم یاخیبوونە لەلایەن ئەنقەرەوە داڕێژرابێ و یاخیبوونێکی وا هەبێ لەم بارەدا ئەم یاخیبوونە گەلێ هەڵاتووی هێزە چەکدارەکانی تورکیا بۆ لای خۆی ڕاکێشا. دوورنیە جۆمان لێبێ کە یاخیبووە سەرکەوتوەکان بڕیاریان داوە براکانیان لە ویلایەتی مووسڵ ئازاد بکەن و بەم مەبەستە بۆ یارمەتیدانی یەکە ڕاکردوەکانی هێزە چەکدارەکان سنووری ئێستایان بەزاندووە تا ویلایەتی مووسڵ بگرن و پاشان تەسلیمی تورکیا بن و ناوچەکەشی پێ بسپێرن. دوو ئەگەرێکی دیکە کە یاخیبوونی سەرکەوتو لە تورکیا بە پشتیوانی ئەنقەرە ئەتوانرێ وەک دەستکەوتێک بۆ یاخیبوونی کوردەکانی عێراق دیسان بەدەستی تورکیا بە مەبەستی شکاندنی بەندی عێراق لە ملی خۆی بەکار بهێنرێ و پاشان یەکێتی کورد و تورکان ڕابگەیەنرێ و لە ئەنجامدا بە حکمی تورک بسپێردرێ. سێ ئەگەرێکی دیکەش کە یاخیبوو نەتوانێت دەستکەوتێک بۆ خڕبوونەوەی یەکەکانی تورک لە سنووری عێراق بەدەستەوە بدا و ئەم هێزانش پاشان بە ئەرکی خۆیانی بزانن یاخیبووە هەڵاتوەکانی تورک تا ئەو دیوی سنوور ڕاوبنێن. چوار دەوڵەتی تورکیا وای دەرەخست کە ئەم بزوتنەوەیە بە کۆنەپەرستەزانێ و لەو باوەڕەدایە ئەنجامی وروژاندنی هەستی ئاینیە. هەوڵدان بۆ سوودوەرگرتن لە ئاین بۆ داپۆشینی خیانەت بەتوندی مەحکوم کراوە. لە هەمان باردا ئەم بزاوە ئاینی و کۆنەپەرستیە ئەم هەلوو بوارە بۆ دەوڵەت دەڕەخسێنێ کە بە بیانووی ئاحکامی عورفی ناڕازیەکانی خۆی لە هەر چین و دەستەیەکدا بگرێ و دادگایی بکا و کاریان یەکلا بکاتەوە.
لەوانەیە دادگاکانی سربەخۆیی جارێکی دیکەش بکەونەوە کار. تورکیا بێگومان ئەوەی لە توانایدا بێ بەکاریەهێنێ تا ڕێگا لە دروستکردنی کوردستانێکی سربەخۆ بگرێ. بیری دامەزراندنی تۆرانی گەورەی کۆمیتەی ئیتیحاد و تەرەقی هێشتا لە نێوەندە دەوڵەتیەکانی تورکیادا زاڵە. تورکیا ئەیەوێن نفوزی خۆی بەرەو موسڵمانانی ئاسیای ناوەندی فراوان بکە و پەیوەندێکی نزیکیان لەگەڵدا دروست بکە و پەیدابوونی وڵاتێکی دیکە لە ڕۆژهەڵاتی ئاسیای بچووک ڕێگرێک بۆ نەخشەکانیە بێ و بە مسۆگەری تێکەشکێ. D.A. ئاسبۆرن لە وەزارەتی دەرەوە پێشنیاری کرد بریتانیا ئەبێ ئاگاداری ئەو ئەگەرانە بێ کە مۆرگان باسی کردوون. بەڵام ئەو لەو باوەڕەدا نەبوو، هەروەک ئەفسەر و کارمەندانی مخابەراتی فەرەنسا ئەیان گوت یاخیبوون ساختە بێ یان کە دەربارەی قەوارەکەی زێدە ڕووی کرابێ، چونکە یەک هێز نواندنی عاسکەری کاریگەری بەسەر تورکاندا نییە، دوو یاخیبوون بەمانە ئیدعای تورکیا بۆ مووسڵ ڕەت دەکاتەوە، سێ ڕژێمی ئێستای تورکیا لە بەرامبەر ڕای گشتی دنیادا بێمتمانە کردووە. بەڵام چوار کاتێ یاخیبوون دەستی پێکرد هەڵبەتە دوور نییە زێدە ڕۆیی لە بایەخەکەی بکرێ تا بوار بۆ موستەفا کەمال بڕەخسێ عیسمەت ئینۆنۆ جارێکی دیکە بخاتەوە سەرکار و زنجیرە هەنگاوێکی توند لە دژی شەپۆلی ناڕەزایی کە بەرزە بێتەوە جێبەجێ بکە. ئاگادارکردنەوەیەکی دیکە کە دەربارەی ئەگەری هەڵمەتی تورکان درا لەلایەن سەرهەنگ هارنکی وابەستەی عاسکەری بریتانیا لە تورکیاوە بوو کە لە سەرەتای ساڵی 1925 نووسی ڕەجەب بەکری وەزیری بەرگری تورکیا بە سەرهەنگ نێرۆنی وابەستەی عاسکەری ئیتالیای گوتووە ئەو بارودۆخە لە بەرچاو بگرێ کە هێزێکی چەکداری 60,000 کەسی، بەڵام بە هێزێکی ئاسمانی کەم لە بەرامبەر هێزێکدایە کە تەنیا 4 یان 5,000 سەربازی هەیە. لە هەمان کاتدا هێزێکی بەهێزی ئاسمانی هەیە. ئەو دەم وەزیری بەرگری تورکیا پرسی بەڕای ئێوە ئایا ئەم وڵاتە ئەتوانێ بەرگری هێرشی هێزێکی گەورە کە هێزێکی ئاسمانی گچکەی هەیە یان هیچی نییە بگرێ؟ ئەفسەرانی ئینگلیزی هەرزوو تێگەیشتن کە هێمای ڕەجەب بۆ هێزەکانی تورکیا و بریتانیا لە عێراقا. باڵوێزی بریتانیا لە تورکیا دواکەوتنی بەباش نەزانی و وەزارەتی دەرەوەی ئاگادار کردەوە کە بە بوونی راپۆرتی وە پێشکەوتن لە مەسەلەی مووسڵدا ممکن نابێ. مەسەلەیەکی دیکە کە نیشانیەدا بریتانیا حەز ناکات لەگەڵ یاخیبوونی شێخ سەعیددا پەیوەندی هەبێ لە 24 ئادار ڕوویدا. ئەو دەم کە باڵوێزخانەی بریتانیا لە پاریس راپۆرتیدا کەسێک بە ناوی مەسعود فەهمی کە خۆی بە پارێزگاری جەبەل بەرەکەت و پارێزگاری پێشووی کلیکیا ئەناساند، ئەمڕۆ هاتە باڵوێزخانە و داوای کرد یەکێک لە ئەندامانی باڵوێزخانە ببینێ. کاتێ پرسیان چیەوێ گوتی ئەیەوێ دەربارەی باری سیاسی ئێستا لە کوردستان بە تایبەتی ئەوەی پەیوەندی بەو یاخیبوونەوە هەیە کە لەو ناوچانەدا ڕوویداوە گفتوگۆ بکە. پێی گوترا ئەم مەسەلەیە تەنیا پەیوەندی بە تورکیاوە هەیە، ئێمە کارێکمان لەم بارەیەوە نییە. کاتێ ئەمەمان گوت بە بێزەوە تەماشای کردین و ڕۆیشت. ئەگەرچی ئاسبۆرن لە یادداشتێکان نووسی لەوانە بوو باشتر بێ ئەگەر جۆمان لە قسەکانی بگرتایە. بەڵام یەکێک لە لێپرسراوانی گەورەتر لۆرەنس ئۆلیڤەنت ئەم ڕوانگەیەی ڕەت کردەوە. باشترە خۆمان لەم مەسەلەیە کەنار بگرین، وا دێتە بەرچاو کە ئینگلیزەکان هەتا لە پاریس پێیان خۆش بوو لە یاخیبوونی شێخ سەعید دوور بن. تا حوزەیران هێشتا تۆمەت دەربارەی هاوکاری بریتانیا بۆ یاخیبوون باسی لێواکرا. لە 2 حوزەیران لینزی لە راپۆرتێکدا بۆ چەمبەرلین نووسی سەیرەمەیە کە شتێکی وا دەربارەی ڕۆڵی بریتانیا لە هاندانی بزوتنەوەی کوردەکان یان ڕۆڵی بریتانیا تایدا لە چاپەمەنیەکاندا بڵاو نەکراوەتەوە یان مۆڵەتیان نەداوە بڵاو بکرێتەوە. ناوی تێمبلینگ هێنراوە کە 4 ساڵ پێشتر پێشبینیەکرا بە کرێگیرابی بریتانیا بێ.
بەڵام کرێگرتەی خودی تورکان بووە. من نازانم ئەم پیاوەی کێ بووە. هەروەها گوترا کە شێخ سەعید ئومێدەوار بووە ئەگەر دیاربەکر بگرێ لە ڕێگای جزیرەوە لەگەڵ لێپرسراوانی بریتانیا پەیوەندی بکە. هەموو ئەو شتانەی تا ئێستا دەربارەی چالاکی بریتانیا لە ڕاپۆرتە ڕۆژنامەنووسیەکاندا هاتووە لەم مادەیە تێناپەڕێ. ئەم تەمبلینگە لە پۆلیسی هاوپەیمانان بووە و لەلایەن یەکێک لە بەکرێ گیراوەکانی بەناوی کوێر سادی لەگەڵ شێخ سەید عەبدولقادر کەوتبوونە نامەگۆڕینەوەیەکی زۆر ترسناک. لێنزیای گوت کە لێپرسراوانی بریتانیا بە چاوی بەدگومانی لە تەمبلینگ و هاوکارەکەی بەناوی هۆڵسەیان ئەڕوانی، چونکە وا ئاشکرا بوو خۆشحاڵن بۆ بێگانەکان کار بکەن. بەڵام لەلایەکی دیکەوە ئەم دوانە لە کاتی ساختەکاری پارەدا لە خزمەتی کەسێکی بریتانیایی بەناوی سێر ئەی بلۆکدا بوون. لە حوزەیرانی 1925دا بە گومانی لێنزی تەمبلینگ ئیدی لە تورکیان نەبوو، بەڵام هاوکارەکەی هۆڵسە هێشتا لە ئەستەمبول بۆ لێپرسراوانی باڵشەفیک کاریا کرد. جێگای سەرسوڕمان نییە ئەگەر لە کاتی یاخیبوونی شێخ سەعیددا بریتانیا ئەوەندەش بەڕەسمی تاوانبار نەکرا. لە 18 نیسانی 1926 ئەو دەمەی کە ڕۆشن بوو بە زوویی پەیمانێکی ئاشتی لە نێوان بریتانیا و تورکیا مۆرەکرێ، لێنزی بە چەمبەرلینی ڕاگەیاند لەو ڕۆژەی عیسمەت ئینۆنۆی دیوە بە ڕاشکاوی پێی گوتووە: ئەگەر بمان بیستبا بۆ تورکیا زەحمەت و دەردەسەری بخڵقێنین، لەم سەرەوە تا ئەو سەری تورکیامان بە ئاگری یاخیبوونە سووتان. بەڵام وامان نەکرد و ئەو عیسمەت ئێنۆنۆ ئەبێ ئەمە بزانێ. ئایا ئەو بابەتەی وەبیر نەماوە کە ساڵی ڕابردوو 1925 لە مانگی ئادار ئەو دەمەی یاخیبوونی شێخ سەعید لەو پەڕیدا بوو پێم گوت؟ ئەمن ئەو دەم گوتم کە گومانی تێدانیە تورکیا بە زوویی یاخیبوون دائەمرچێنێتەوە. زیندانیەکان لێکۆڵینەوەیان لەگەڵدا کرێ و لێیانە پرسێتەوە. بەڵام ئەمن هەر ئێستا ئەڵێم کە شوێنەوارێکی هاندانی بریتانیا نادۆزیتەوە. گوتم ئێستا چ شوێنەوارێکان لە هاندانی بریتانیا بینیوە. لێنزی هەروەهاڵێ ئەم قسەیە وا دیارە بەتوندی کاری لە عیسمەت ئینۆنۆ کرد و نەیتوانی دەربارەی ئەوەی کە ئێمە نەخش و بەشێکمان لە یاخیبوونی ساڵی 1925دا هەبووە تۆمەتێکمان بداتە پاڵ. ئەگەر بە پلەیەکی لێبڕاوانە و یەقین نیشانمان دابێ کە بریتانیای مەزن و تورکیا هیچیان لە وروژاندنی یاخیبوونی شێخ سەعیددا دەستیان نەبوو بێ، ئەبێ لە خۆمان بپرسین سیاسەتی بریتانیا لەم بارەیەوە چی بوو؟ بۆچی نەیویست کوردەکان لە دژی تورکان بوروژێنێ؟ لەبارێکدا کە مەسەلەی مووسڵ لە سەرەتای ساڵی 1925 بە ئاسانی قابیلی چارەسەر نەبوو. عومەر کورک چوگلو هەڵوێستی بریتانیا بەم شێوەیە پوختەکە. بریتانیا بەهۆی ئەو پەیوەندیەی بە مەسەلەی کوردەوەی هەبوو بە وردی یاخیبوونی شێخ سەعیدی خست بۆ ژێر چاوەدێریەوە. بەڵام هەوڵیەدا هەڵوێستی وابێ کە ئەمە بە پشتیوانی لە قەڵەم نەدرێ. یەکێک لەو باڵگانەی کە بریتانیا پشتگیری لە یاخیبوون نەکرد ئەو گرفتاریە بوو کە خۆی لە فەرمانڕەوایی بەسەر کوردەکانی عێراقدا ڕوبەڕووی ببووەوە. باشترین نمونەی شێخ مەحموود بوو. بریتانیا خەریکی گۆڕینی سیاسەتی لە بەرامبەر کۆماری نوێی تورکیا بوو. نەیەویست تورکیا پارچە پارچە بکا و لەوانەیە جارێکی دیکە بەرەو یەکێتی سۆڤیەتی پاڵ بنێ. کوردستانێکی وابەستە بە بریتانیا ئاسایشەکەی ئەوی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا زیاد دەکرد. بەڵام پەیوەندیەکانی تورکیا و سۆڤێت جارێکی دیکە گەرمە بۆەوە. ئەو ئیمتیازانەی بریتانیا لە لۆزان لە دەربەندەکان وەدەستی هێنابوو ئاکەوتنە مەترسیەوە. بریتانیای مەزن بە نیشاندانی دۆستایەتی ئەیتوانی ئاسایشی خۆی لە دەربەندەکان و ڕۆژهەڵاتی ناوەڕاستی عەرەبی دابین بکە. هەروەک کورک چۆگلۆ ئەڵێ ئەمانە ئامانجەکانی بریتانیا بوون. بەڵام مادام مەسەلەی مووسڵ و سنووری نێوان تورکیا و عێراق بێچارەسەر مابووەوە، بریتانیا لەو باوەڕەدا بوو کە یاخیبوون لە تورکیا بە قازانجی ئەوە، چونکە تورکیا یەخستە ژێر گوشارەوە و ئەبووە هۆی ئەوەی کە بچنە گفتوگۆوە
بۆ چارەسەرکردنی مەسەلەی مووسڵ و ئیمتیازات بداتە بریتانیا. بەڵام بریتانیا پشتیوانی لەو بزوتنەوە کوردیە نەدەکرد کە داوای سربەخۆیی بکە. سەربار بە باوەڕی بریتانیا یاخیبوونی شێخ سەعید نیشانیەدا کە تورکەکان ناتوانن لە تورکیا لەگەڵ کورداندا بە ئاشتی و تەبایی بژین و لە ئەنجامدا ئەم کارە ئیدعای تورکیای لە ویلایەتی مووسڵ کە زۆربەی دانیشتوانی کورد بوون سست دەکرد. بریتانیای مەزن لەم خاڵەژە گەیشت کە تورکیا لەگەڵ ئەوەی کە 50,000 سەربازی تەیار کردووە هێشتا پێی خۆشە خۆی لە هەر کارێکی عەسکەری بپارێزێ. ڕوبەڕووبوونەوەی تورکیا لەگەڵ کوردەکان تەنیا بەرەنگاری ئەوی بۆ گفتوگۆ لە پێناوی چارەسەرکردنی مەسەلەی مووسڵ زیاد دەکرد. بە کورتی کورکچۆگلۆ لەو باوەڕەدایە کە یاخیبوونی شێخ سەعید وەک ساڵانی یەکەمی شەڕی سربەخۆیی تورکیا بواری بە بریتانیادا کە ئومێد بە کوردان بدا. بەڵام دوای ئەوەی یاخیبوون دەستی پێکرد یارمەتی کوردانی نەدا. وا دێتە بەرچاو کە سیاسەتی بریتانیا و ئەو دەرکە دروستەی کە تورکەکان دەربارەی ئەم سیاسەتە هەیان بوو ئەو گفتوگۆیەی ئاسان و خێرا کردبێ کە پەیمان نامەی 5 حوزەیرانی 1926 تورکیا و بریتانیای لێکەوتەوە. بەڵام بێجگەل لە یاخیبوونی شێخ سەعید چەند هۆکارێکی دیکەش هەبوون کە تورکیایان ناچار کرد لە مەسەلەی مووسڵدا لەگەڵ بریتانیا ڕێک بکەوێت. لە 1924 و 1925 تورکیا لە کاروباری جیهاندا ڕۆژ بە ڕۆژ خۆی گۆشەگیرترە بینی. تورکیا راپۆرتی 16 تەمموزی 1925 لێژنە سێقۆڵیەکەی کۆمەڵەی گەلانی دەربارەی سنووری نێوان عێراق و تورکیا وەک نەگونجاو ڕەت کردەوە. بەڵام سەرنجدان لەم خاڵەش گرنگە کە کاتی راپۆرتی لێژنەکە لە 3 تا 19 ئەیلول لە کۆمەڵەی گەلان خرایە بەرباز تۆفیق ڕوشتوبی وەزیری دەرەوەی تورکیا ڕایگەیاند تورکیا بێجگەل لە مەسەلەی مووسڵ هیچ ناکۆکیەکی دیکەی لەگەڵ بریتانیای مەزندان نییە. بەڵام ئەوەشی گوت ئەگەر بریتانیای مەزن و کۆمەڵەی گەلان باس لە مافی کوردان بکەن و بیانەوێ کوردەکانی عێراق لە دژی تورکیا کە زۆربەی کوردەکان لەوێن بەکار بهێنن ناتوانرێ مەسەلەی مووسڵ چارەسەر بکرێت. تۆفیق ڕوشتو هەمان سیاسەتی ئەگوتەوە کە لە میانەی دانوستاندنی لۆزان لە 1923 ڕۆشن بوو بەم مانایە کە تورکیا بە چاوی خەڵکی لە کوردانە ڕوانێ کە کاریگەریان بەسەر ئاسایشی نێوخۆ و دەرەوەیدا هەیە. یادی پشتگیری بریتانیا لە خودمختاری کوردان لە سیڤەر و هاندانی کوردان لە 1920-1921 لە دژی هێزە نەتەوە پەروەرانی تورک لە ساڵی 1923 و هەروەها 1925 لە زەینی تورکاندا زیندوو بوو. لە هەمان گۆشەوە تەماشای مەسەلەکە ئەکرا. ئەگەر کوردەکان بە بریتانیای مەزن بسپێردرێن و ئەگەر بریتانیای مەزن لە دوار ڕۆژدا خودمختاری بداتە کوردان کوردەکانی تورکیاش هەمان داواکاری پێشکەشەکەن. دوای ئەوەی تورکیا راپۆرتەکەی لێژنەی کۆمەڵەی گەلانی ڕەت کردەوە داواکان نێردرایە دیوانی دادی لاهای و تورکیا لە 21 تشرینی یەکەمی 1925 ڕای دیوانی بە شێوەیەکی ئوسوڵی و راپۆرتی 16 کانونی یەکەمی 1925 لێژنەی سێقۆڵی کۆمەڵەی گەلانی لە مەرخەتی سنووری تورکیا قبول کرد. بریتانیای مەزن لەگەڵ ئەم دیدە گونجاوانەدا لە 18 کانونی دووەمی 1926 پەیمانێکی لەگەڵ عێراقدا مۆر کرد کە بە زۆربەی دەنگ لەلایەن ئەنجومەنی عێراقەوە بڕیاری لێدرا. 58 کەس لە نوێنەران دەنگیان بۆ پەیمانەکەدا و 19 کەسیش دەنگیان نەدا. یەکێک لە کرێگرتە نهێنیەکانی پۆلیسی عێراق لە 9 کانونی دووەمی 1926 نووسی ئەوانەی دەنگیان بۆ پەیمانەکەدا بەڵگە دێننەوە کە ئەم پەیمانە تەنیا بۆ پاراستنی ویلایەتی مووسڵ بنچینەیی نییە بەڵکو بۆ بوون و سربەخۆیی عێراق و پاشایەتیەکەشی پێویستە. بەم شێوەیە وا دێتە بەرچاو یاخیبوونی شێخ سەعید نەتەنیا قبولکردنی پەیوەندی نوێی لەگەڵ بریتانیا لەلایەن عێراقەوە ئاسان کرد بەڵکو لە ماوەی کەمتر لە 5 مانگی دوایی
بووە هۆی مۆرکردنی پەیمانێکیش لە نێوان بریتانیا و تورکیا و عێراقدا. لە کانونی یەکەمی 1925 زۆربەی وڵاتانی ئەوروپایی چ ڕاستەوخۆ و چ ناڕاستەوخۆ لە ڕێگای کۆمەڵەی گەلانەوە و بەهاندانی بریتانیا دژی سیاسەتەکانی تورکیا بوون. دەرکردنی نەستوریەکان لە تورکیا لە ماوەی یاخیبوونی شێخ سەعیددا ناڕەزایی دژی تورکیای لە ئەوروپا و کۆمەڵەی گەلان زێدەکرد بوو. گۆشەگیری تورکیای لەم بارودۆخە ناسکەدا زۆرتر کرده بوو. لە کۆتایی ساڵی 1925 بریتانیا نەتەنیا لە مەسەلەی مووسڵدا بەڵکو لە سیاسەتی دەرەوەشیدا کۆمەڵەی گەلانی وەک ئامرازێکی کاریگەر بەکاردێنا. ئەوێستن چەمبەرلین کۆمەڵەی گەلانی وەک ئامرازێک بۆ پتەوکردنی یەکێتی هێزەکانی لۆکارنۆ بەکاردێنا. بەو ئومێدەی ڕێگال لە ناکۆچی لە ڕیزەکانی هاوپەیمانان کە لە کاتی کۆنفرانسی لۆزان دەست و پێی سیاسەتی بریتانیای گرتبوو بگرێ. ئەگەر ئەندامانی کۆمەڵە چاوەڕوانن بریتانیای مەزن بەڵێنی زامنی جێبەجێکردن لە ئاستی جیهاندا بدا و قبول بکە، بۆ نمونە لە ڕێگای پەیماننامەی 1924 ژنێڤ لەمبارەدا نابێ دەربارەی مەسەلەی مووسڵ خۆ بخنچێنن و لە هاوکاریدا درێغی بکەن. چەمبەرلین پرسی ئایا ئەم زامنە جێبەجێکاریانە هەر ئەو دەمە هەن کە بریتانیای مەزن ئەمانە لە کاتی پشتیوانی لە کەسانی دیکەدا بەکاربهێنێ؟ چەمبەرلین وێڕای ئەو ئازارەی لە مەرد و دڵی هەندێک لە ئەندامانی کۆمەڵە دەربارەی مەسەلەی مووسڵ هەستی پێکرد، هەروە لایەنگری توندڕەوی دیپلۆماسی نوێ بنیاد نراو لەسەر حکمەتی چەند لایەنە لە چارەسەرکردنی ئەو مەسەلانە بوو کە پێشتر لە نێوان دوو لایەنەدا یەکلا ئەکرانەوە. پرسی ئایا بێ ڕێگا بدرێ مووسڵ هەر ئەوەندە تا ئێستا ئەنجام دراوە لە نێو ببا؟ پیتەر جەی بێک ئەڵێ مەیلی چەمبەرلین لە بەکارهێنانی کۆمەڵەی گەلان وەک ئامرازێکی سیاسەتی بریتانیا وابوو کە ئەو بایەخەی بەو سێ ئەندامەی لێژنەی لکی ئەنجومەنیەدا لەمانادا تەواوکەری ئەو دیدارانە بوو کە لەگەڵ زلهێزەکاندا هەیبوو. ئەم سێ ئەندامە بریتی بوون لە گوانی، ئۆروگوای، لیۆن، ئیسپانیا، برانکنیگ سوید و پاشان ئۆندڵ سوید. چەمبەرلین یەکەم جار بە لیۆنی ئیسپانیەوە نووسا کە خوازیاری پشتیوانی بریتانیا لە سیاسەتی ئەو لە مەغریب و هەروەها داواکاری ئەندامێتی هەمیشەیی ئەنجومەن بوو. هەوڵدانی شەخصی لەلایەن وەزیری دەرەوەی بریتانیا لەگەڵ ئەندامانی لێژنەی لکی ئەنجومەنی کۆمەڵەی گەلان نیشاندەری ئەم واقعیەتەیە کە سیاسەتی چەمبەرلین ئەمە بوو تورکیا لە ڕێگەی کۆمەڵەی گەلانەوە بخاتە ژێرگوشارەوە. تورکیا گومانیشی لە ئیتالیای ژێر ڕێبەرایەتی بنیتۆ مۆسۆلینی چالاک بوو کە زۆر بەسەر سوڕمانەوە ئەیبینی ئاڵێی بریتانیا و بەتایبەتی ئەویستن چەمبەرلین بۆ سەرنج ڕاکێشان و بایەخەکەی هەوڵەدەن. بیرەوەری هەڕەشەی ئیتالیا لەمەڕ تورکیا لە ماوەی شەڕی جیهانی یەکەم و دوای ئەوەش هێشتا تازە بوو. تورکیا پرۆپاگەندەی وای گوێ لێ ببوو کە ئەیگوت ئیتالیا لە ئایاری 1924 لە سیسل کەرەسەی شەڕی کۆکردوتەوە و یەکەی سەربازی بۆ ئەوێ ناردووە و مەبەست لەم کارە بەکارهێنانی دژی تورکیایە. هەرچەندە یەکێک لە نوێنەرانی ئیتالیا ئەم قسانەی ڕەت کردوتەوە، لە حوزەیراندا راپۆرتی دیکەش هەبوون کە دەیانگوت ئیتالیا و یەکێتی سۆڤیەت پەیمان نامەیەکیان مۆر کردووە کە لە ماوەی 6 هەفتەدا هەڵمەت بکەنە سەر تورکیا. راپۆرت یان بەواتایەکی باشتر پرۆپاگەندەی دیکەش هەبوون کە ئەیان گوت ئیتالیا و یوگسلاڤیا و یۆنان چاوەڕوانی دەمی گونجاوی هەڵمەت بۆ سەر تورکیان. لەمبارەدا ئیتالیا ئازادە بێ هەر کاتێ بیەوێت لە ئەنادۆڵ بیکە، یوگسلاڤیا ئەلبانیا بەخۆیەوە دەلیکێنێ، یۆنانیش تراکیای ڕۆژهەڵات دەگرێ. کاتێ یاخیبوونی شێخ سەعید دەستی پێکرد، ئەو ترسە پەیدا بوو کە ئیتالیا بە شێوەی ساڵی 1908 بجوڵێتەوە. ترسی تورکیا لە ئیتالیا بێبناغە بوو. تورکیا لە نزیک بوونەوەی جارێکی دیکەی ئیتالیا و بریتانیا لە یەکتر ئاگدار بوو. ئەم نزیک بوونەوەیە دیداری چەمبەرلین و مۆسۆلینی و
ڕێکەوتن نامەکانی کانونی یەکەمی 1924 ڕۆمای نیشاندا بوو. لە نیسانی 1925 لەو پەڕی یاخیبوونی شێخ سەعید دەوڵەتی بریتانیا مافە ئابووریەکانی ئیتالیای لە عێراق بڕیار لێدا. لە کانونی یەکەمی 1925 بریتانیای مەزن لەگەڵ ئیتالیا چەند یاداشنامەیەکیان دەربارەی ناسین و دان پێدانانی بەرامبەری داوای ئیمتیازی یەکتر لە حەبەشە گۆڕیەوە. پیتر جەیبێک ئەنووسێ لە ڕاستیدا ئاڵوگۆڕکردنی ئەم یاداشتانە بۆتە هۆی داواکاری بێبەڵگە کە ماناکەی وایە ڕازی بوون لە مەسەلەی حەبەشە لە بەرامبەر یارمەتی ئیتالیا لە مەسەلەی مووسڵ بووە. دوورنیە تورکەکان گومانیان کردبێ کە مەسەلەکە بێژگەل لەمە شتێکی دیکە نییە. دیداری چەمبەرلین لە ڕاپال و لە کۆتایی کانونی یەکەمی 1925 نەتەنیا هەلێکی دیکەی دیداری مۆسۆلینی ڕەخساند بەڵکو لە چاوی تورکیاشدا وەک هاو ئاهەنگی بریتانیا و ئیتالیا خۆی دەرخست. یەکێک لە توێژەرەوەکانەڵێ هەوڵەکانی بریتانیا بۆ خوڵقاندنی جۆرە یەکێتیەکی سێگۆشە لە نێوان بریتانیا و فەرەنسا و ئیتالیا لەگەڵ نزیکبوونی ڕێژەی بەرژەوەندیەکانی ئەم سێ وڵاتە لە بەرامبەر تورکیا ئاسان کرا. هەرچەندە ڕووداوەکانی دوایی وەک کۆنفرانسی لۆکارنۆ و ململانەی یۆنان و بولگاریا و مەسەلەی حەبەشەش یارمەتی ئەم هاوەهەنگیاندا. ئەگەرچی ترساندنی تورکەکان بە هەرەیەکی چاوەڕوان نەکراو بوو، سیاسەتێکی داڕێژرا و هەڵسەنگێنراو نەبوو. لەگەڵ هەندێش گفتوگۆکانی ڕاپاولۆ لە ترساندنی تورکیا کاریگەر بوو. لە ڕاستیدا تورکیا ڕێک تامۆرکردنی پەیمان لەگەڵ بریتانیا لە 5 حوزەیرانی 1926 نیگەرانی ئیتالیا بوو. ئامانجی دانوستاندن و ڕێکەوتن نامەکانی لۆکارنۆ لە زستانی 1925 سەرباری نزیکردنەوەی جارێکی دیکەی بریتانیا و ئیتالیا لە یەکتر، هێنانەوەی ئاڵمانیا بۆ کۆمەڵی ئەوروپا و دابینکردنی بەشداری ئەو لە سیاسەتی کۆمەڵی جیهانی بوو. ئایان گوت گۆستاف شترزمان وەزیری دەرەوەی ئەڵمانیا هێر نادۆڵنی باڵوێزی ئەڵمانیا لە تورکیای سەرزەنشت کردووە چونکە تورکیای بە یارمەتی ئەڵمانیا لە مەسەلەی مووسڵ ئومێدەوار کردووە. لە کۆتایی ساڵانی 1925 ڕۆشن بوو کە تورکیا ناتوانێت بۆ یارمەتی بەلایەنی کەمەوە لە مەسەلەی مووسڵ یان مشتومڕ لەگەڵ بریتانیا چاو ببرێتە ئەڵمانیا. فەرەنسەیەکانیش هەستیانە کرد کە ڕێکەوتن نامەی لۆکارنۆ ئەگەری هەر جۆرە پشتیوانیەکی ئەڵمانیای لە تورکیا ڕەت کردوێتەوە. لە 28 تشرینی یەکەمی 1925 فیلیپ بێرتێلۆ سکرتێری گشتی وەزارەتی دەرەوەی فرانسا بە میلز دابلیو لەمپسن لە وەزارەتی کاروباری دەرەوەی بریتانیا ڕاگەیاند کە پەیمان نامەکانی لۆکارنۆ مۆرکراون و کاریان لە نێوەندەکانی تورکیا کردووە. دەوڵەتی تورکیا چاوەڕوان بوو لە دوا ڕۆژ وەک ڕابرد و بتوانێت سوود لە یارمەتیەکانی ئەڵمانیا لە زەمینەکانی وەک مەشقی هێزە چەکدارەکانی تورکیا و شتی دیکە وەربگرێ. ئێستا تێگەیشتون کە دوای لۆکارنۆ ئیدی ئومێدێکی لەم جۆرە بێهودەیە. بەم شێوەیە تەنیا هەلێک کە بۆ تورکیا ئەمێنێتەوە ئومێدەوار بوون بە پشتیوانی یەکێتی سۆڤێت بوو کە خۆی هۆکارێکی دیکە بوو حسابیشیان بۆ کردهبوو. ئەو مسیۆ بێرتێلۆ گومانی نەبوو کە دەوڵەتی فەرەنسا دەتوانێ شتێکی هەروە لە رووسیا وەربگرێ. رووسیا قەرزەکەی فەرەنسا بداتەوە. لە دیدی ئەودا مەسەلەکە ئەگەیشتە دەستپێکردنی دانوستاندنی ڕەسمی رووسیا کە لەوانە بوو لە ئاکامدا ئەنجامەکەی هاتنی رووسیا بۆ کۆمەڵەی گەلان و کۆمەڵگەی جیهان بێ. بەڵێ ئەگەر ئەم شتانە ڕوو بدەن ئەو دەم رووسیاش پشتیوانی خۆی لە تورکیا بکێشێتەوە و تورکیا تەنیا ئەمێنێتەوە و بەناچاری زوو تێگا کە بە قازانجێتی هەرچی زووە بە شێوەیەکی دۆستانە لەگەڵ بریتانیای مەزندا ڕێک بکەوێ. بێرتێلۆ یاداشتەکەی خۆی بەم قسانە کۆتایی پێئهێنێ کە بەل لەبەر چاوگرتنی ئەو مەسەلانەی سەرەوە گواستنەوەی هێزەکانی تورک بە شەمەندەفەری پۆزەنتی نەوسیبن ئەوەندەش گرنگ نەبوو کە بەریتانیا دایناوە.
بریتانیا لە هەمان مانگی ئایاری 1925 ئەو دەمەی یاخیبوونی شێخ سەعید کە بۆتەوە داوای کردهبوو ژمارەی ئەو هێزە تورکانە کەم بکاتەوە کە سوود لەو خەتی شەمەندەفەری بە سووریادا تێپەڕێ وەربگرن. بەڵام تەنیا لە یەکەمین بەشی مانگی تشرینی دووەم بوو کە ئایرستید بریانی وەزیری دەرەوەی فەرەنسا ڕایگەیان ئیتر مۆڵەت نادرێ هێزەکانی بچنە ڕۆژهەڵات یان ڕۆژاوە. بەم مانایە کە ئەو هێزانەی ئەچنە ڕۆژهەڵات ئەبێ ئەو سەربازان نەبن کە سەربازانی ئەوێ ئەگۆڕن و هێزی یەدەک نەبن. بەم شێوەیە لە تشرینی دووەمی 1925 فەرەنسا نەتەنیا بڕیاری دابوو ڕێگا لە گواستنەوەی هێزەکانی تورکیا لە ڕێگای خەتی شەمەندەفەری سووریا بگرێ و بەم شێوەیە لە توانای هەڵمەتی بۆ سەر عێراق کەم بکاتەوە یان ڕێگای لێ بگرێ، باڵکو بەکردنەوەی چەند ڕێگایەک ڕووە و یەکێتی سۆڤێت بۆ دانەوەی قەرزەکانی بە فەرەنسە و هاتنەوەی بۆ خێزانی نەتەوەکان ڕێگا لە پشتیوانی دەوڵەتی ناوبراویش لە تورکیا بگرێ. بریان پێی خۆش بوو هاوکاری نێوان بریتانیا و فەرەنسا نەتەنیا لە مەسەلەی مووسڵدا بەڵکو بۆ دابینکردنی بەرژەوەندیە زۆرەکانی فەرەنسا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لە سووریا و هەروەها لە ئەوروپا بە تایبەتی ئەوەی پەیوەندی بە ئەڵمانیاوە هەیە بپارێزێ. لە ئەنجامدا حەزی لێ نەبوو کۆمپانیا نەوتیەکانی فەرەنسا بەدەست پێڕاگەیشتنی تورکیا بە مووسڵ لەم کارە سوود وەربگرن و بەرژەوەندی فراوانتری فەرەنسا بخەنە مەترسیەوە. ئەو لەو باوەڕەدا بوو کە لەوانەیە بە داواکردنی فەرەنسا لە بریتانیا مۆڵەت بدا بە کۆمپانیەکانی فەرەنسا لە دەرهێنانی نەوتی بەسرە و ناوچەکانی تر بەشداری بکەن. بتوانرێ کۆمپانیا نەوتیەکان ڕازی بکرێن. بریان بێگومان ئاگای لەم کارەش هەبوو کە مووسڵ لەوانەیە بۆ ئیدعاکانی تورکیا لە ئەسکەندەرونا لەگەڵ حەڵەب پێشینەی هەبێ. پێچکە لەمانە ئەو پێویستی بە هاوکاری بریتانیا بۆ کەپکردنەوەی یاخیبوونی دروزەکان بوو کە لە تەمموزی 1925 دروست دوای یاخیبوونی شێخ سەعید لە سووریا هەڵگیرسا بوو. بریان هەتا لە داواکاری چەمبەرلین بەوەی کە فەرەنسا گۆشار بخاتە سەر ئۆندۆنی هەواڵدەری سویدی لێژنەی لکی ئەنجومەنی کۆمەڵەی گەلان بۆ مەسەلەی مووسڵ ڕازی بوو. ئەو هەتا پێشنیاری بۆ بریتانیا کرد کە لە کاتی پێویستدا سووریا وەک پێگەیەکی ئاسمانی بۆ هەڵمەتکردنە سەر تورکیا بەکار بهێنێ. لە کانونی یەکەمی 1925دا وێڕای ئەو جوداییانەی لەسەر ڕەفتاری پۆڵ بن کوری سەرۆکی دەستەی نوێنەرایەتی فەرەنسا لە دانیشتنەکانی کۆمەڵەی گەلان و ناردنی هێزەکانی تورک لە ڕێگای شەمەندەفەری پوزانتی نوسەیبین هەبوو، پەیوەندیەکانی فەرەنسا و بریتانیا باش بوو. ئەم پەیوەندیانە باشتریش بوون. لە یەکی کانونی یەکەمی 1925 باڵوێزی فەرەنسا مسیۆ دۆڤلۆریان لە گفتوگۆیەکدا لەگەڵ لێپرسراوانی بریتانیا گوتی پەیوەندیەکانی فەرەنسا و بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەتوانێت لەوەی کە هەیە باشتریش بێ و هەروەها گوتی بە تایبەتی لەمەڕ مەسەلەی مووسڵ دوای دەستپێکردنی یاخیبوونی دروز و یاخیبوونی سربەخۆیی خوازانە لە سووریا لە هاوین و پاییزی 1925 فەرەنسا توانێ هاوکاریەکی باشتر نیشان بدا. لە 20 تشرینی یەکەمی 1925دا C.W. ڕندڵ لە لێپرسراوانی وەزارەتی دەرەوەی بریتانیا لە نامەیەکدا بۆ وەزارەتی کۆڵۆنیەکان و وەزارەتی ئاسمانی نووسی کە مەسەلەی مامەڵەی فەرەنسا لە سووریا لەگەڵ هەڕەشەی تورکیا لە عێراق بە تەواوی پێچەوانەی ئەو مامەڵەیەیە کە ئێمە لەو دیوی ئوردوندا لە بەرامبەر یاخیبوونی دروست کردومانە. ڕندڵ ددانی پێدانا کە هەوڵەکانی بریتانیا بۆ ڕێگاگرتن لەو دیوی ئوردون بۆ یارمەتیدانی دروست بە تەواوی لایەنی ئیداری هەبووە و ئێمە بە زەحمەت توانیمانە خۆمان لە گومانی خیانەتکردن لە دراوسێکەمان فەرەنسا بێگوناه بکەین. بەڵام ڕندڵ ئێستا لەو باوەڕەدا بوو کە نزیکی ئەم دوو مەسەلەیە واتە ئەگەری هەڕەشەی تورکیا دەربارەی مووسڵ و یاخیبوونی دروست لە سووریا ئەم بیرە ئەخاتە زەینەوە کە پەیوەندیەکانی دوو دەوڵەت ئەتوانێ باشتریش بێ. ئێمە
ئەگەر بتوانین لە مەسەلەی پەیوەست بە گرفتاریەکانی فەرەنسا لە خواروی سووریا جوڵانەوەیەکی کاریگەر و دەربڕی هاوکاری لە خۆنیشان بدەین، ئەو هاوکاریەی لە ئەنجامی ئەو جوڵانەوەی نێوان فەرەنسا و بریتانیا خوڵقێ کاریگەریەکی بەسوودی بۆ ئەنقەرە ئەبێ. لەبارێکدا هەر یارمەتیەکی بەڕاستی کە پێشکەشی فەرەنسایەکەین ئەتوانێ بواری بۆ بڕەخسێنێ زیاتر بایەخ بە سنوورەکانی باکوور و گۆشەی باکووری ڕۆژهەڵاتی سووریا بدا کە لەم دواییانەدا بەهۆی کەمبوونی هێزی فەرەنسەیەکان ناچار بوون پازگا نایاسەیەکانی تورکیای تێدا تەحەمل بکەن. بەم شێوەیە بوو کە دوو یاخیبوونی سربەخۆی خوازانەی سەرەتایی واتە یاخیبوونی شێخ سەعید کە گەیشتە هەڕەشەی مووسڵ لەلایەن تورکیاوە و هەروەها یاخیبوونی دروزەکانی سووریا بووە هۆی هاوکاری نێوان دوو دەوڵەتە سەرەکیە ئیمپریالیستیەکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، هەرچەندە ئەم هاوکاریە ئەوەندەش فراوان نەبوو. یاخیبوونی شێخ سەعید لە تورکیا و یاخیبوونی سربەخۆی خوازانی دروزی لە سووریا نمونەی دیارن کە نیشانەدەن چۆن نەتەوە پەروەری بەرجەستە نەبوو جێگیر نەبووە. هۆی هاوکاری زۆرتری هێزە ئیمپریالیستیەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، هاوکاری بریتانیا و فەرەنسا لە ساڵی 1925 هەموو بێمتمانەی و گومانەکانی نێوان هەردوو وڵاتی بەتایبەتی بێمەیلی بریتانیا لە پشتگیری فەرەنسا لە بەرامبەر سیاسەتی تورکیا لە مەسەلەی ئەسکەندەرونا لە نێو نەبر. ئەو هاوکاری نزیکەی کە ئەم دوو یاخیبوونە دروستیان کرد هەروەک لێپرسراوانی فەرەنسەیی و بریتانیایی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست گوتویانە لەگەڵ سیاسەتی ئارستید بریان و ئاوستن چەمبەرلن نەگونجا کە خوازیاری پەیوەندیەکی نزیکتر لە نێوان بریتانیا و فەرەنسا لە ئەوروپا و ناوچەکانی دیکەی دنیا بوون. بەڵێ لە کانونی یەکەمی 1925 تورکیا لە کاروباری دەرەوەدا بەتەواوی گۆشەگیر بوو. تەنیا وڵاتێکە ئەیتوانی پەنای بۆ ببا یەکێتی سۆڤیەت بوو. لە حەفتەی کانونی یەکەمی 1925 تورکیا و یەکێتی سۆڤیەت پەیمانێکی دۆستایەتیان بە یەکەوە مۆر کرد کە چەند مادەیەکی دەربارەی دەست درێژی نەکردن و بێلایەنی بوو. لە 1925 مۆسکۆ ئەوەندەی ئەنقەرە هەستی بە گۆشەگیری ئەکرد لەو باوەڕەدا بوو کە ڕێکەوتن نامەکانی لۆکارنۆ دژی ئەو بووە و سەرباریش هاتنی جارێکی دیکەی ئەڵمانیا بۆ سیاسەتی ئەوروپای بەکارێکی دژی سۆڤیەتی ئەزانی. تورکەکان بۆ مۆرکردنی پەیمان لەگەڵ سۆڤیەت بە ئومێد بوون هۆکارێکی گوشاریان لەسەر بریتانیا دەستکەوێ. بەڵام بریتانیا زۆر لەو پەیمانە نیگەران نەبوو. لە کانونی یەکەمی 1925 ئەیزانی کە تورکیا ئامادەی دانوستاندنە لەسەر مووسڵ. یەکێتی سۆڤیەت خوازیاری تورکیا و ئێرانێکی سربەخۆیە و لە هاتنە سەرکاری دەوڵەتی کۆنەپەرست و شەڕخواز لە ئەنقەرە و تاران ڕازی نییە. ئەم کارە تا ئەو جێگایەی پەیوەندی بە بریتانیاوە هەبوو بەو مانایە بوو کە یەکێتی سۆڤیەت پشتگیری لە کوردان و سربەخۆیی کوردستان لە تورکیا ناکە. ئەگەر سوود وەرگرتن لە کوردان لە سیاسەتی سۆڤیەتیدا نەبوو لەم بارەدا سۆڤیەتیەکان بێگومان ناتوانن نفوزێکیان بەسەر سیاسەتی تورکیا یان سیاسەتی ڕۆژاوا خوازی ئەودا هەبێ. C.W. ڕێندڵ پێش مۆرکردنی پەیمان بارودۆخەکەی بەم شێوەیە پوختە کرد. هەموو زانیاریەکانمان نیشانیەدا کە تورکەکان خەریکن سوود لە رووسیا وەرەگرن، بەڵام ڕووسەکان تا ئێستا نەیانتوانیوە سوود لە تورکان وەربگرن. هەر نەدۆڵنی باڵوێزی ئاڵمان لە تورکیا تا 4 تشرینی یەکەمی 1925 دڵنیا بوو کە تورکەکان پەیمانێک لەگەڵ ڕووسەکاندا مۆر ناکەن و ئەگەر مۆریش بکەن کارێکی کاتی و سادە ئەبێ. نەدۆڵنی هەروەها ئەیگوت زانیاریەکانی ئەوە دەرەخەن کە تورکەکان لە میانەی دانوستاندنی پەیوەست بە پەیمانی بازرگانی بەردەوام گرفت دروستەکەن. هەروەک پێشتر گوتمان پەیماننامەی یەکێتی سۆڤیەت و تورکیا زۆر پابەندی ئەو ڕاستیە بوو کە هەردوو وڵات دەیانویست گۆشەگیری خۆیان لە کاروباری جیهانی بە تایبەتی لە کاروباری ئەوروپا کەم بکەنەوە. فەرەنسا و بریتانیای مەزن بەردەوام ئەنگیزەی پشتگیری ئەندامێتی سۆڤیەتیان لە کۆمەڵی گەلان دێنا پێشەوە. ئەمە شتێک بوو کە یەکێتی سۆڤیەت زۆر پێویستی پێی هەبوو.
هەرکە یەکێتی سۆڤێت و تورکیا هەردووکیان لە ساڵی 1932 بوونە ئەندامی کۆمەڵەی گەلان خۆی لە خۆیدا شایەدیەکی دیارە لەوەی کە هیچ یەکێک لەو دوو وڵاتە لە ساڵی 1925 تا ساڵی 1932 سیاسەتێکیان پەیڕەو نەکردووە زۆر زیانی بۆ سیاسەتی ڕۆژاوا هەبوو بێ و نیشانیەدا کە پەیمانی 1925 تورکیا و سۆڤێت تەنیا پەیوەندی بە مەسەلە دوو قۆڵیەکانەوە هەبووە. لە واقعدا بەپێی ئەم پەیمانە هەر کاتێ تورکیا لەسەر مەسەلەی مووسڵ لەگەڵ بریتانیا تووشی شەڕ بوو بە سۆڤێت ناچار نەبوو یارمەتی بدا. مێژونووسێکی تورکەڵێ یەکێتی سۆڤێت لەو باوەڕەدا بوو کە ئەم پەیمانە گرژی نێوان تورکیا و بریتانیا زیادەکا و بۆیە پەیوەندیەکانی نێوان بریتانیا و یەکێتی سۆڤێت باشترە بێ و ئەم کارە بوار بە یەکێتی سۆڤێتەدا ئەو لایەنانە نەهێڵێ کە لە پەیمان نامەکانی لۆکارنۆدا بە زیانی سیاسەتەکەی بوون. کورک چوگلووەڵێ ئەم پەیمانە بوار بە تورکیادا کە سیاسەتی ڕۆژاوا خوازی خۆی تا ڕادەیەک بە خەیاڵی ڕاحەت لیگی و بێ ئەوەی ڕووسەکان زیاد ناڕەحەت بکە پەیڕەو بکە. ئەو لەو باوەڕەدایە هەمین کە ئەم پەیمانە 20 ساڵ بەردەوام بوو خۆی شایەدی ئەم ئیدعایەیە. باڵوێزی بریتانیا وا دیارە لەو باوەڕەدا بووە کە سیاسەتی تورکیا لە بەرامبەر یەکێتی سۆڤێت بە شێوەیە کە لە پەیمان نامەکەدا ڕەنگ داوەتەوە سیاسەتێکی ئاقلانەیە و بەکەمکردنەوەی گوشاری گورزی بڕیاری کۆمەڵەی گەلان دەربارەی مووسڵ ئەنجامدانی دانوستاندن و مۆرکردنی پەیمان لە نێوان تورکیا و بریتانیای مەزن خێراترەکە. سەربار لێنزی لەو باوەڕەدا بوو کە یەکێتی سۆڤێتیش لە بارێکدا پێویستی بە یارمەتی ئابووری ئەوروپای ڕۆژاوا هەیە. تەگەرەیەک لەسەر ڕێگای پەیمانی نێوان تورکیا و بریتانیای مەزن دەربارەی مووسڵ ناخوڵکێنێ. پێداویستیە دیپلۆماتیک و ئابووریەکانی یەکێتی سۆڤێت بێجگەل لە ترسی ئەو لە هاتنە سەرکاری ڕژێمێکی کۆنەپەرستی یان ئیمپریەلیستی لە تورکیا پێش ئەوەی وڵاتی ناوبرا و هێزی خۆی وەدەستهێنابێتەوە بەکارهێنانی هێزی ئیمپراتۆری بریتانیا لەلایەن سۆڤێتەوە وەک هێزێکی یەدەک هەم بۆ کاری ئێستا و هەم بۆ کاری داهاتوو کردیە کارێکی پێویست. پێشکەوتنی خێرا بەرەوبەستنی پەیمان لەگەڵ بریتانیا لە بەهاری 1926 تورکیای ناچار کرد پەیمانی دۆستایەتی لە 22 نیسانی 1926 لەگەڵ ئێراندا مۆر بکە. سێر پرسی لۆرن باڵوێزی بریتانیا لە ئێران بەم شێوەیە ئەنجام بەدەستەوەدا کە ئەم پەیمانە ئەتوانرێ لەسەر بنچینەی بەنەمای سادە ڕوون بکرێتەوە. یەکەم ئەمەی تورکیا ماوەیەک بوو بەتوندی نیگەرانی سیاسەتی ڕەزاخان لە کوردستان بوو. بەدگومان بوو وایدا ئەنا کە ئەو سیاسەتە گونجاوی ڕەزاخان لە بەرامبەر سمکۆدا گرتوویەتە بەر بێگومان نیشاندەری مەیلێکە بەرەو بەرنامەی دروستکردنی وڵاتێکی خودموختاری کوردی ژێر ئینتیدابی ئێران کوردەکانی تورکیا و ئێران و عێراق بگرێتەوە. لۆرن لەو باوەڕەدا بوو کە دوور نییە دەوڵەتی ئەنقەرە بەل لەبەر چاوگرتنی ئەم کارە و بۆ ڕوونکردنەوەی باری پەیوەندیەکانی دوو وڵات بوو کە باجی تەعریفەی کردە هەشت و هەڕەشەی کرد باج لەسەر کەلوپەلەکانی ترانزیت دانێ. بەڵام هەروەک لۆرن بەتوندیەکی یەکلاکەرەوە گوتبووی دەوڵەتی ئێران کە هەمیشە ئاگای لە مەترسی دەستێوەردانی تورکیا لە ئازربایجان هەبوو لە سازشی تورکیا و رووسیا لە دژی خۆی ترسی هەبوو زۆر زوو تەسلیمی ئەم گوشارە بوو. وێڕای ئەمانە و لەگەڵەوەی کە ئێران ملکەچی گوشارەکانی تورکیا ببوو ئەنجامی کار بە قازانجی ئێران و بریتانیای مەزن بوو چونکە ئەمە ئابووە هۆی کەمبوونەوەی ناجێگیری و ئاژاوە لە ئازربایجان و بواری لە بەردەم گەشەستاندنی پارێزگاکانی باکووری ڕۆژاوا ئەڕەخسان. سەربار ڕێگای لە بەردەم هەڕەشەی هاوکاری زۆر نزیکی نێوان یەکێتی سۆڤێت و تورکیا لە سەردەمی ئێستادا ئەگەر. باڵوێزی ناوبراو لە درێژەی قسەکانی دایگوت پەیمانی تورکیا و ئێران هەل بۆ ڕەزاخان ڕەخسێنێ هێزی خۆی بۆ نوێکردنەوەی ژێرخانی وڵات تەرخان بکە. لۆرنەی گوت گرنگتر لە هەمووی ئەمەیە بەستنی ئەم پەیمانە ناسینی عێراقی لەلایەن ئێرانەوە ئاسان کرد. هەبێ بگوترێ کە زۆربەی پێشبینیەکانی لۆرن ڕاست دەرچوون. بێجگەلەوەی بەستنی پەیمان لە نێوان عێراق و ئێران لەوە دژوارتر بوو کە ئەو پێشبینی کردەبوو.
سەرباری ئەمە ئەو ستایشەی ڕیفۆرمەکانی مستەفا کەمال لە ڕەزاخاندا وروژاندبووی بەستنی ڕێکەوتن نامەکەی خێرا کرد. ڕۆحوڵڵا ڕەمەزانی یەکێک لە توێژەرەوەکانی سیاسەتی دەرەوەی ئێران لە 1966 لەگەڵ ئەو دیدەی لۆرن لە ساڵی 1926دا دەری بڕی سازە. لۆرنەڵێ شا سوور بوو لەوەی بە پەیداکردنی بازاڕی نوێ لە ڕێگای بەندەرەکانی تورکیا ئابووری باکووری ئێران لە وابەستەیی ڕووسیای سۆڤیەتی ئازاد بکە. سەربار مادەی نۆی پەیماننامەکە بڕیاریەدا کە دوو وڵاتی پەیمان مۆر کرد و کە خاچی خۆیان نەکەنە پێگەی ئەو ڕێکخراویان کۆمەڵانەی ئامانجیان تێکدانی ئارامی و ئاسایشی وڵاتەکەی تر بێ و ڕێگاش نەدەن هێرشی پڕۆپاگەندە یان شتی تر بکەنە سەر وڵاتەکەی تر. وێڕای بەردەوامبوونی یاخیبوونی کوردان لە ڕۆژهەڵاتی تورکیا هاوکاری تەواو لەلایەن ئێرانەوە نیشانەدرا. لەبەرەم هاوکاریە بوو کە تورکەکان و ئێرانیەکان توانیان پەیمانی کۆتایی سنوور کە هێشتا وەک خۆیەتی 23 کانونی دووەمی 1932 مۆر بکەن. تورکیا کە لە سنوورەکانی ڕۆژهەڵاتەوە لەگەڵ ئێران هەستی بە ئاسایشێکی زۆرترە کرد، لە ماوەی کەمتر لە 1 مانگ و نیودا پەیمانێکی لەگەڵ بریتانیای مەزن و عێراق مۆر کرد. چالاکێ دیبلۆماسیەکانی کە پەیمانی ئێران و تورکیای لێکەوتەوە سێر ڕۆناڵد لێنزی لە ئەستەمبوڵ وا لێ کرد کە 8 ڕۆژ پێش مۆرکردنی پەیمانەکە ئەم کارە وا هەڵسەنگێنێ. تورکیا بەگشتی لاوازە و دەوڵەتەکەی ئاگاداری ئەم لاوازیەیە. بێگومان تکا و مەیلێکی زۆر هەیە بۆ سازش لەگەڵ دەوڵەتی خاوەن شکۆ پاشای ئینگلیستان لەسەر مەسەلەی سنوور. گەیشتنە ڕێکەوتنێک ئاسانە. ئینگلیزەکان لەو باوەڕەشدا بوون ئەم پەیمانە مۆڵەت بە ڕەزاخانەدا کە شێخ مەحموود کە بەدەسەڵاتترین و بەنفوسترین ڕێبەری کوردی عێراق و ئێران لە قەڵەمەدرا و گەلێ شێخی دیکەی ئەم دوو وڵاتەشی لەگەڵدا بوون کۆنتڕۆڵ بکە. ئەگەر ڕۆژێک شێخ مەحموود بیویستایە قەڵەمڕەوی دەسەڵاتی خۆی لەسەر حیسابی خاکی ئێران فراوان بکە، بێگومان لەبوونی ئیسماعیل ئاغای سمکۆ دوژمنی ئێران هاوپەیمانێکی دڵنیایی هەبوو. بەواتایەکی دیکە پەیمانی تورکیا و ئێران تا ڕادەیەک ئەم دڵنیاییەدا کە بریتانیای مەزن چ ئەو دەم و چ لە ئایندەدا پشتیوانی لەسەر بەخۆیی یان خود مختاری کوردستان ناکە. ئەبێ بگوترێ ڕەزاخان لەم کارەی کە تورکیا لە کاتی یاخیبوونی تورکمانەکان لە ڕۆژهەڵاتی ئێران خۆی تێن نەگەیاندووە و سوودی لێوەرنەگرتووە ڕازی بوو. یاخیبوون لە تشرینی دووەمی 1924 دەستی پێکرد و لە تەواوی ماوەی ساڵی 1925 بەردەوام بوو. یاخیبوون کە بەڕێبەری سەرداری بجوونورد لە کوردانی شادلی دەستی پێکرد. یاخیبوونێکی سەخت و بەرفراوان بوو. دامرکاندنەوەی پێویستی بە هەوڵی هێزێکی 10,000 تا 15,000 کەس بوو. مامەڵەی یەکێتی سۆڤێت لەگەڵ یاخیبوونی تورکمانەکان کە لە سنوورەکانی ئەو لەگەڵ ئێران ڕوویدا و لە ساڵی 1925 هاوکاتی یاخیبوونی شێخ سەعید لەو پەڕیدا بوو، بریتانیای مەزنیشی دڵنیا کردەوە کە یەکێتی سۆڤێت لە یەکلاکردنەوەی مەسەلەی مووسڵیشدا جێرە شێوێنی ناکە. بریتانیا ئەگەرچی لەو باوەڕەدا بوو کە یەکێتی سۆڤێت لە ئایندەدا نیازی ئازاردانی ئێرانیەکانیە بێ و کارێگەکە کە تورکمان و کوردەکانی خۆراسان لەبارێکی نیمچە خود مختاردا بمێنن، لەگەڵ هەموو ئەمانەشدا تەواو دڵنیا بوو کە بە ئاشکرا لە یاخیبوونی دژی دەوڵەتی ئێران پشتگیری ناکە، چونکە ئەم سیاسەتە لەگەڵ سیاسەتی ڕۆژهەڵاتی سۆڤێتیەکاندا بە تەواوی ناساز بوو. مامەڵەی سۆڤێتیەکان لەگەڵ یاخیبوونی تورکمان و کوردەکان لە ڕۆژهەڵاتی ئێران لە ساڵی 1925 و شێوازی کاریان لە بەرامبەر یاخیبوونی شێخ سەعید لە تورکیا لە هەمان ساڵدا لێک دوور نین. خاڵی گرنگی ئەمانە کە سۆڤێت ڕژێمەکانی کەمالەتا تورک و ڕەزاخانی لەو ڕژێمانەی لەوانە بوو بێنە سەرکار و هەستی دوژمن کارانە تریان لە بەرامبەریدا هەبێ پێ باشتر بوو. ئەنجامی منتیقی ئەم سیاسەتە یەکێکان ئەمە بوو کە یەکێتی سۆڤێت خوازیاری نزیکی سەر لەنوێ لەگەڵ بریتانیای مەزن و بەلایەنی کەمەوە لەگەڵ ئەوروپای ڕۆژاوا بوو. تورکیا و ئێران و بریتانیای مەزنیش
سیاسەتەکانی یەکێتی سۆڤیەتیان لە هەمان کاتدا کە خۆیان ڕوبەڕووی یاخیبوونەوەکانی شێخ سەعید و یاخیبوونی تورکمان و کوردەکان لە ساڵی 1925 بوونەوە پاشانیش بەم شێوەیە لێکداوە و دەربڕی. پەیمانی 22 نیسانی 1926 ئێران و تورکیا خاڵی کۆتایی خستە سەر پێشنیاری 20 تشرینی دووەمی 1925 لندزی کە ئەیگوت هەندێ ناوچەی کوردنشینی عێراق ناوچەکانی نێوان ئامێدی و ڕەواندز بە ئێران بدرێ و بەم شێوەیە ڕێگای یەکلاکردنەوەی کۆتایی لەگەڵ تورکیا لەسەر مەسەلەی مووسڵ هەموار بێ. وەزارەتی کاروباری دەرەوەی بریتانیا لەو باوەڕەدا بوو کە پێشنیاری لندزی بەو قسەیەی عیسمەتی ئێنۆنۆ بۆ باڵوێزی بریتانیا کاریگەر بوو کە ئەیگوت مادام ژمارەیەکی زۆری کورد لە نێو عێراقدا گونجێنراون دەوڵەتی تورکیا لە پارێزگاکانی ڕۆژهەڵات بەردەوام ڕوبەڕووی گرفتاریە بێتەوە و گرفتەکان خۆ بەخۆ دێنە پێش هەرچەندەش لێپرسراوانی بریتانیا وەک دراوسێکان ڕەفتار بکەن. وا دیارە ناڕزایی ئینۆنۆ لەسەرم خاڵە بوو کە بزوتنەوەیەکی سربەخۆیی خوازانەی بەهێز لە کوردستان هەیە و لێنزی لەم قسەیەوە ئەمەی هەڵێنجا بوو کە بەبێ چاککردنی خەتی سوور جودا لە خەتی بروکسل مۆرکردنی پەیمانی ئاشتی لە نێوان بریتانیای مەزن و تورکیا وەدی نایە. بەڵام سێر هێنری دۆبس کۆمیسیاری باڵای بریتانیا لە عێراق بە خێرایی ئاوی بە ئاگرەکەی لێنزیدا کرد. دۆبس تاکیدی کرد کە بوونی کوردەکان بۆ ئاسایش و جێگیری ئابووری و سیاسی عێراق پێویستە و سیاسەتی تورکیا ئەمەیە دیواری ناوبڕی کوردی کە لە نێوان ئەو دانیشتوانە تورک نەژادەکەی پارێزگای ئازربایجانی ئێراندایە نەهێڵێ. دۆبز لەو باوەڕەدا بوو کە تورکەکان خۆیان لەوانە ئینۆنۆ وێڕای ئەو قسەیەی بۆ لێنزیشی کردووە لە سپاردنی کوردەکانی نێوان ئامێدی و ڕواندز بە ئێران ڕازی نابن چونکە بار و پێگەی ئێران لە بەرامبەر تورکیادا بەهێزەکا و سیاسەتی تورکان لە بەرامبەر کورداندا پوچەڵەکاتەوە. دۆبز لەو باوەڕەدا بوو کە تورکەکان پێیان باشترە کوردەکان لە ژێر حکمی عێراقدا بمێننەوە. سەربار چەمبەرلین گوتی کە سپاردنی کوردەکان بە ئێران لەگەڵ بڕیاری کۆمەڵی گەلان دەربارەی بەکارهێنانی زمانی کوردی و سوود وەرگرتن لە لێپرسراوانی کورد لە کوردستان ناگونجێ بەتایبەتی ئەگەر چاوەدێری کۆمەڵەی گەلان لە ساڵی 1928 تەواو بێ. دەرکی ئەم مانایەش کە بریتانیای مەزن و عێراق و تورکیا مەیلێکیان بۆ سپاردنی ناوچە کوردنشینەکان بە ئێران نەبوو. خۆی لە خۆیدا پەیمانی دۆستایەتی 22 نیسانی 1926 خێرا کرد. دواتەگەرە کە لەسەر ڕێبەستنی پەیمان لە نێوان بریتانیای مەزن و عێراق و تورکیادا هەبوو لە دوا لێکدانەوەدا خودی بریتانیای مەزن بوو. سەرباری بزوتنەوە نێو دەوڵەتیە یارمەتی دەرەکان کە لە ماوەی ساڵانی 1924-1925 هەڵوێستی بریتانیایان لە بەرامبەر تورکیادا پتە کردبوو لە نێوخۆی تورکیاشدا هەندێک گۆڕانکاری ڕوویاندا بوو کە یارمەتی سەر لە نوێ دروستکردنەوەی پەیوەندیەکانیان دابوو. لەم گۆڕانکاریەدا لە هەمووان گونجاوتر هەڵوەشانەوەی خەلافەت لە 3 ئاداری 1924 بوو کە خۆی لە خۆیدا نیشانەیەکی ڕۆشنی ئەمە بوو تورکیا سوورە لە مەیدانی دەرەوەدا سیاسەتێکی هەواداری ڕۆژاوا و لە مەیدانی نێوخۆدا سیاسەتی جودایی ئاین لە سیاسەت پەیڕەو بکە. هەروەک یەکێک لە لێکۆڵەرەوەکانی تورک گوتوویەتی تورکەکان بۆ ئەوەی ڕۆژاوایی بن دژی ڕۆژاوا شەڕیان کرد. لە ئاداری 1924 ئەم خاڵە ڕۆشن بوو کە یەکێک لە ئەنجامە منتیقیەکانی بادانەوەی تورکیا بەرەو ڕۆژاوا کەمبوونەوەی ڕەونەقی بەڵشەفیزم و ساردی پەیوەندیەکانی لەگەڵ یەکێتی سۆڤێت بەدووادا دێ. لە سەرەتای ساڵی 1924 کەم کەم ڕۆشنەبووەوە پەیوەندیەکانی تورکیا و یەکێتی سۆڤێت لە قاوغێکدا ئەمێنێتەوە کە پاشان لە پەیمانی حەڤدەی کانونی یەکەمی 1925 سۆڤێت و تورکیا دیار کرا و جێگیر کرا. هەڵوەشانەوەی خەلافەت لە هەمان باردا بواری سوود وەرگرتنی ناڕازیان لە دژی مستەفا کەمال و حکوومەتەکەی نەهێشت.
لەگەڵەمانەدا وێڕای هەڵوەشانەوەی خەلافەت لە ئاداری 1924 واتە لە ماوەی 1 ساڵ دواتر شێخ سەعید ئاڵای ئیسلامی لە یاخی بوونە سەر بەخۆیی خوازانەکەی خۆیدا هەڵکرد. کورک چۆگلو ئەڵێ مادام مەسەلەی مووسڵ چارەسەر نەکرابوو تورکیا ئەیتوانی خەلافەت و ئیسلام وەک چەکێک لە دژی بریتانیای مەزن بەکاربهێنێ. ئەو بریتانیایی هەروەک ئەوەی ئینگلیزەکان خۆیان پێیان خۆش بوو بڵێن گەورەترین وڵاتی دنیا بوو، بەڵام تورکیا وای نەکرد. کورک چۆگلۆ ئەڵێ تورکیا بۆیە ئیسلامی بەکار نەهێنا چونکە لەگەڵ سیاسەتی کۆمارە نوێیەکەدا جودا و ناکۆکە بوو. تورکیای لە سیاسەتەکانی دنیای عەرەبدا گرفتارە کرد و دەستخستنی ویلایەتی مووسڵ بە ناچاری و ڕەنگە بە شێوەیەکی داسەپا و تورکیای بە سیاسەتەکانی دنیای عەرەب بەندەکرد و سیاسەتەکانی ئیسلامی بە شێوەیەکی بەرچاو لە سیاسەتە نێوخۆیەکانی خۆیدا تێکەڵە کرد. ئەگەر هەڕەشەی ژیۆپۆلیتیکی لەمەڕ سیاسەتی بنەماڵەی شەریفی بەرین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیش لە بەرچاو نەگرین بە بڕوای کورک چۆگلو ئەمە لەبەرەوە بوو کە لەوانەیە لە هەمان ئاداری 1924 تورکیا حەزی لێبوو بەهێما لە بریتانیا بگەیەنێ کە بە پێچەوانەی ڕابردوو لە دژی بەرژەوەندی ئەوان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست یان هند ئیسلام بەکار ناهێنێ. لە ئاداری 1924دا تورکەکان بە هێمای ئاشکرا بریتانیایان تێگەیان کە تورکیا پشتگیری خەباتی وڵاتانی موسڵمان بۆ وەدەستهێنانی سەربەخۆیی لە ئیمپریالیزمی ڕۆژاوە یان بریتانیای مەزن ناکا. لێنزی لە شوباتی 1926 نووسی کە تورکیایەکی نائاینی مەترسی موسڵمانان لە بەرامبەر ئیمپراتۆری بریتانیا کەمەکاتەوە. هەم ئەو لە مانگی ئاداری 1925 کە یاخیبوونی شێخ سەعید لەو پەڕیدا بوو گوتی ئەو بەردەوام تاکیدی لە عیسمەت ئینۆنۆگ ئەکردەوە کە بە قازانجی ئێمە نییە کە سەرنجی تورکیا بەهۆی شێواوی بارودۆخی نێوخۆی لە ئاوەدانکردنەوەی وڵات لابدا. سەرباری ئەمە لێنزی بە ئینۆنۆی گوت ڕای کۆمەڵی گەلان لەمەڕ مەسەلەی مووسڵ هەرچیەک بێ نائاینی کردنی سیاسەتی نێوخۆی تورکیا هاوشانی پەیوەستبوونی تورکیا بە کۆمەڵی ناوبراوەوە بێ. D.I. ئاسبۆرن لە وەزارەتی دەرەوەی بریتانیا لەو باوەڕەدا بوو کە دەرکردنی ئەم خاڵە لەلایەن ئینۆنۆ کە سەرمایە تەنیا ئەکرێت لە لەندەنەوە وەربگیرێ یارمەتی خێراترکردنی ئەم کارەدا. تورکەکانیش وەک سۆڤێتیەکان ئەگەر بیانەوێ گەشە بە وڵاتەکەیان بدەن ئەبێ بۆ سەرمایە چاویان لە ڕۆژاوا بێ. لە تشرینی دووەمی 1925 ڕۆڵند لێنزی راپۆرتیدا کە تەئکیدی لە ئینۆنۆ کردووە کە داواکاری تورکیا بۆ گەڕانەوەی مووسڵ کە بە تەواوی عارەبە هەڕەشەیەکە لە سیاسەتی مۆدێرنەزەکردنی وڵات. لێنزی لە راپۆرتەکەیدا ئەیگوت ئینۆنۆ بێدرەنگ بە دوای مەسەلەکەدا چوو. ئەو ددانی بەوەدانا کە مووسڵ ناوچەیەکی عەرەبی یان بە زۆری عەرەبە، بەڵام ئەوەشی لێ زیاد کرد کە ڕەگەزەن نەتەوایەتیەکانی دیکەش لەو ناوچانەدا هەن و گوتی ئەم دوو سیاسەتە هەر وەکو تۆ گوتت لەگەڵ یەکدا ناکۆکن و یەکتر ڕەتەکەنەوە. لەو دوانە ئەبێ یەکێکیان ڕاز بن و ئەوی دیکەیان ڕاز نەبێ و من ئەمە خەمە بەرچاوی بەڕێستان کە بڕیاری لێ بدەی کامە کامەیە. لێنزی ڕائەگەیەنێ کە ئەو حەزەکە شێوەی وەڵامی ئێنۆنۆ بەو کەم و کورتیە پەیوەست بکە کە ئەو لە زمانی فەڕەنسەدا هەیەتی، بەڵام هێشتاش پێی خۆشە ئەو هۆشە دروستەی زەمینەی ئەم قسانە بوو و بیر چەمبەرلینی بێنێتەوە. بریتانیا بە لەبەرچاوگرتنی بە گومانی دروستکراوی عیسمەت ئینۆنۆ دەربارەی سیاسەتی مۆدێرنیزاسیۆن یان مووسڵ لە سیاسەتی مۆدێرنیزاسیۆن و ئاراستەیەک کە دەلالەتی لێ کرد بە سیاسەتی دروست و ڕاستەقینەی تورکیا دەریابڕی، بەڵام ئەم دەربڕینە سیاسەتی تورکیای لەمەڕ مووسڵ واتە نەوت نەئەگرتەوە. ئەو هۆکارە گرنگ و جێگای جوداییە لە نێوان تورکان و بریتانیادا هەبوو هێشتا هەروەک خۆی مابووەوە. سیاسەت و مەبەستی بریتانیا دەربارەی مەسەلەی کورد پەیوەست بە سیاسەتەکانی بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و سیاسەتێک بوو کە دوای شەڕی جیهانی یەکەم دەربارەی بنەماڵەی شەریف حسێن
پەیڕەوی لێ کرد. لە دیدی تورکاندا سیاسەتی بریتانیا لەمەڕ کوردان لە 1920 تا 1925 وا ئەچێ شتێکی وەک سیاسەتی بریتانیا بۆ بزوتنەوەی زایۆنیزم لە فەلەستین خۆی دەرخست بێ. بەو ئاکامانەی کە لە 1970 تا 1970 بۆ ئیمپراتۆری عوسمانی هەیبوو. دەوڵەتی تورکیا لە 1925دا هێشتا خاوەنی گەلێ لەو دیپلۆمات و بێرۆکراتان نەبوو کە ئاگاداری پشتیوانی بریتانیا لە بزوتنەوەی زایۆنیزم و نیشتەجێکردنی جووەکان لە فەلەستین بوون. هەرچەندە ئەرشیفی تورکیا لەو ساڵانەی کە پەیوەندی بەم لێکۆڵینەوەوە هەیە هێشتا بۆ گشت خەڵک ئاوەڵان نییە، بەڵام قسەکانی عیسمەت ئینۆنۆ لە کۆنفرانسی لۆزان و هەروەها چەند گوتارێکی دواتری تۆفیق ڕوشت و بەڕۆشنی نیشانیەدەن کە تورکەکان لەو باوەڕەدا بوون بریتانیا هەوڵەدا نیشتیمانێکی ناوەندی بخڵکێنێ. وا دێتە بەرچاو کەلایەنی فیکری بریتانیا هەرەمەش بوو بێ. لە پاییزی ساڵی 1925 کاتێ ئەگەری چارەسەری ناکۆچیەکانی لەگەڵ تورکیا زۆرتر بوو، لێپرسراوانی بریتانیا مەسەلەکەیان بە ڕاشکاویەکی زیاتر خستە ڕوو. سێر ڕۆناڵد لێنزی کە لە 16 تشرینی یەکەمی 1925 نووسی ڕووداوە نێوخۆیی و دەوڵەتیەکان هەموویان هێما بۆ نوێکردنەوەی باشی پەیوەندیەکانی بریتانیا و تورکیاکەن. گوتی بەڵام یاخیبوونی ساڵی ڕابردووی کوردستان زەبرێکی کاری بوو لەم سیاسەتە. لە کوردستان ناسیۆنالیزم هەیە، بەڵام ئەم ناسیۆنالیزمە کوردیە نەک تورکی. ناسیۆنالیزمی تورک کە لەلایەن دەوڵەتەوە بڵاوەکرێتەوە و ئاراستە ئەکرێ زۆر تەنگ نەزەر و لە ڕووی سروشتەوە گۆشەگیرە. بۆیە جێگای سەرسوڕمان نییە ئەگەر هۆزەکان یاخی بن. دەوڵەت واتە تورکیا هەستەکە بە هەر نرخێک بێ ناسیۆنالیزمی کورد سەرکوت بکە. وێڕای هەموو ئەمانە ئەبینێ ڕێک لەو دیبی سنوور دەوڵەتی خاوەنشکۆ شای بریتانیا نیازی وایە جۆرە نیشتیمانێکی نەتەوەیی بۆ کوردان بدۆزێتەوە. بەم شێوەیە ئەگەڕێینەوە ئەو جێگایی دەستمان پێکرد کە مەسەلەی مووسڵ تەنیا تەگەرەیەکی خلیسچێنەرە لەسەر ڕێگای دۆستایەتی بریتانیا و تورکیا. دوای ئاژاوەکانی یەک دوو مانگی دوایی وا دەرەکەوێ جوڵەی گەمە بە تەواوی لە دەستی دەوڵەتی خاوەنشکۆ شای ئینگلیستانە و ئەم دەوڵەتە ئەتوانێ هەر جۆرێک بیەبێ ئەم گەمەیە کۆتا پێ بهێنێ. ڕەنگە دەوڵەتی خاوەنشکۆ شای ئینگلیستان پێشتر خۆی وەک پەیماندەری پەروەردەکردن و هاندانی ناسیۆنالیزمی کورد لە کوردستانی خوار و نیشاندا بێ. دەنا بەڵگە و هۆکاری پتەوهەن کە ئارەزوو بکەین کۆمەڵی گەلان ئیلزام و گفتێک لەم بارەیەوە بەسەر دەوڵەتی سەرکار نەسەپێنێ. دوای 4 ڕۆژ لێنزی باوەڕی خۆی لەمەڕ ئەمەی کە کوردستان جددیترین مەترسیە بۆ ڕژێمی ئێستا دووبارە کردەوە. ئەو لەو باوەڕەدا بوو کە هەتا پێش کۆتایی هاتنی سوڵتان عەبدولحەمید تورکە لاوەکان لەگەڵ ناسیۆنالیزمی کورد لە مشت و مڕ و دژایەتیدا بوون و لە ناوچوونی ئارمەنەکان ئیدی هۆ و ئەگەرێک بۆ بەرگەگرتنی ئەوان نەماوە. لە نێوان ئەو ناسیۆنالیزمە و ئەو کۆمارەی کە سیاسەتی جودایی ئاینی لە سیاست گرتۆتە بەر بێجگەل لە دوژمنایەتیەکی لە ئاشتی نەهات و ناتوانێ شتێکی دیکە هەبێ و ئەیگوت تەنیا پرسیارەمەیە مادام ئەم کۆمارە بەردەوامە ئایا ئێمە کۆمەڵە یاخی بوونێگە بینین کە سەرکوت دەکرێن یان ئەم ئەرکە لە دەرەوەی پێکاتی دەوڵەتە بێ و کوردستان بۆ خۆی و شێخ و بەگە نێوخۆیەکانی بەجێ هێڵدرێ. کاتێ لێنزی پێشبینیەکانی خۆی دەربارەی مەترسی جددی ناسیۆنالیزمی کورد بۆ تورکیا ئەنووسێ ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی وەزارەتی دەرەوە یاداشتێکی دوور و درێژی دەربارەی ئەو هۆکارانەی کە لە مەسەلەی مووسڵدا کارەکەنە سەر سیاسەتی بریتانیا پێشکەشی دەوڵەت کرد. ئەم یاداشتە تاکیدی لە پێشبینیەکانی لێنزی لەمەڕ گەڕانەوە بۆ باشی پەیوەندیەکانە کرد. لە سیاسەتی دەرەوەدا دوو بابەت هەبوون کە تورکەکان ئەبوایە لە بەرچاویان بەگرتایە. یەکەم پێویستی لە بەرچاوگرتنی مەسەلەی کەرامەت و ئەویتر مەسەلەی کوردستان. لەم یاداشتەدا ئەگوترا کە سیاسەتی مستەفا کەمال ئەمەیە کە دانیشتوانە کوردەکان لە نێو کۆمەڵە تورکەکاندا بگونجێنێ و بیان توێنێتەوە.
بەڵام سیاسەتی بریتانیای مەزن ئەمە بوو کە تۆوی خودمختاری لە نێو کوردەکانی عێراقدا بوەشێنێ. ئەم کارە بە دەوری خۆی ویستی کوردەکانی تورکیای لە ملکەچ نەکردن و نەتوانەوە لە کۆمەڵە تورکیەکاندا بەهێز و پتەوە کرد. ئەگەر کوردەکانی تورکیا زوو یان درەنگ داواکاری مافی پەیوەست بوون بە برایانی نیمچە سربەخۆی خۆیان لە عێراق بن، لەم بارەدا ئەمە بەمانای لەدەستدانی دانیشتوان و خاکێکی بە نرخە بێ بۆ تورکیا. هەڕەشەیەک کە بە هەر نرخێ بێ ئەبێ خۆی لێ ببوێردرێ. بریتانیا لەو باوەڕەدا بوو کە پێشنیاری تورکیا بۆ دابینکردنی سنوورەکانی عێراق و تورکیا لەسەر هەمان نیگەرانی بنیادنراوە. یاداشتی ناوبراو بێجگە لەمە سێ هۆکاری کاریگەری سەر سیاسەتی تورکیای باسە کرد. مستەفا کەمال ئەیویست تورکیا بچێتە نێو کۆمەڵەی گەلانەوە. تورکیا لەو ڕووەوە ئەیویست ببێتە ئەندامی کۆمەڵەی گەلان تا سوود لەو پشتگیریە وەربگرێ کە لەوان نەبوو کۆمەڵەی گەلان لە بەرامبەر هێرشی چاوەڕوان کراودا دەری ببڕێ و ئارەزووی تورکیا بۆ بوونە ئەندام لە کۆمەڵەی گەلاندا زۆر بوو. چونکە پەیمانەکانی لۆکارنۆ گۆشەگیری یەکێتی سۆڤێتی بە شێوەیەکی بەرچاو نیشاندا بوو. تورکیا نەیەویست شتێکی واشی لێ بقەومێ. یاداشتی ناوبراو تاکیدی لە پێداویستیە داراییەکانی تورکیاژە کردەوە و ئەیگوت هێنانە پێشەوەی کۆمەڵەی گەلان چانسی تورکیا بۆ وەرگرتنی یارمەتی دارایی لە ئەندامەکانی کەمەکاتەوە. عملیاتی عسکەری دژی عێراق بۆ تورکیا لە ڕووی بودجەوە زۆر بەگران ڕاوەستا. بەڵام نووسەرانی یادداشت لەو باوەڕەدا بوون کە بوار و ئەگەرێکی لاواز هەیە کە تورکیا بیر بکاتەوە یەدەکی نەوت ئەم مەترسیە ئەهێنێ. ئامادەکارانی یادداشت لە باسکردنی فەلسەفەی لایەنەکانی عاسکەری چەندان بەڵگەی سەلمێنەریان لە دژی بواری هەڵمەت بۆ سەر عێراق باسە کرد. بۆ نمونە تورکیا لەوانەیە مووسڵ بگرێ، بەڵام ئایا بە تایبەتی بە لەبەر چاوگرتنی یاخیبوونی شێخ سەعید ئەتوانێ ئەم شارە بپارێزێ؟ بریتانیا ئەتوانێت لە هیندەوە هێزی یەدەک بهێنێ. خەتەکانی پەیوەندی و گواستنەوەی تورکیا پارێزراو نین. تورکەکانە بێ وەبیریان بێ کە کوردەکان لە دواوەیان و لە بەرامبەر هەڵمەتەکانی بریتانیا لە دەریاوە زیانیان لێیەکەوێ. سەرنجام هەڵمەتی وا پێشێلکردنێکی ناڕاستە و خۆی بڕیارەکانی کۆمەڵەی گەلانە بێ و بەهای سیاسی و ئابووری و دەست درێژیەکی لەم جۆرە زۆر گران نەبێ. ئامادەکارانی یاداشت ئەو ئەنجامەیان لە بەڵگەهێنانەوەکانی خۆیان هەڵێنجا کە گێرەشێوینی عسکەری لەلایەن تورکیاوە سیاسەتێکی نائومێدانە ئەبێ و هیچ معلوم نییە سەرکەوتنێکی بەدوادا بێ. بەڵام باری مستەفا کەمال نائومێد کارانە دەرنەکەوت. یاداشتەی گوت کە هەڵمەتی تورکیا بۆ سەر مووسڵ دوور لە چاوەڕوانیە. هەرچەندە تاکیدیە کرد کە دوور نییە هاش و هوشی عسکەری لەلایەن ئەنقەرەوە تند بێ. تورکیا لەوانەیە هەروە درێژە بە سیاسەتێک بدا کە ئینگلیزەکان بە سیاسەتی تەگەرە دروستکردن و بازکردنی تێبینی یاسایی لە ماوەی گەمە یان ناو ئەبر. یاداشتی ناوبراو ئەم بوارەشی باسە کرد کە بریتانیای مەزن ئەتوانێ بێ یارمەتی کۆمەڵەی گەلان لەگەڵ تورکیا سازش بکا و ڕێک بکەوێ. بۆ گەیشتنە ئەم سازش و ڕێکەوتنە دوو مەرج ئەبێ لەبەر چاو بگیرێ. جۆرە زامنێک لەمەڕ لە دەست نەچوونی کوردستانی تورکیا و جۆرە ئامرازێکی ئابڕوومەندی و پاراستنی سیما کە بەوەوە مستەفا کەمال بتوانێ ڕاستی کارەکەی خۆی بۆ خەڵکی تورکیا پاساو بهێنێتەوە. دەربارەی دوا خاڵ سێ بوار باسییان لێوەکرا. تورکیا و بریتانیای مەزن ئەتوانن بە جوڵانەوەیەکی بەرچاو ڕابردوو لەبیر بکەن. مەرجی یەکەم لەوانەیە پێویستی بە مۆرکردنی پەیمانێکی دۆستایەتی و ناو بژیوانی بێ. هەرچەندە پەیمانێکی وا ناتوانێت سنوورەکانی تورکیا لە بەرامبەری یەکێتی سۆڤێت زامنکە. بەداخەوە ئێستا بۆ پێشکەشکردنی بەشێک لە بەکارهێنانی نەوتی مووسڵ بە تورکیا وە درەنگ کەوتووە. ئەم خاڵە بە هەرحاڵ بیرخەرەوەی ئەو مانایەیە کە هەر چەندە زۆرتری دانوستاندنی ئێستا پەیوەندی بە کاروباری ئاسایش واتە کوردەکان و سنوورەکانەوە هەیە، بەڵام مەسەلەی نەوت هەمیشە بۆ لێپرسراوانی ئینگلیزی بایەخێکی تایبەتی هەیە. ئامادەکارانی ئەمی یاداشتەی هێڵە سەرەکیەکانی سیاسەتی بریتانیایە کێشا لەو باوەڕەدا بوون
کە چەند هۆکارێکی دیکەش هەبووە کە تورکەکانیان ئەخستە کۆتوبەندەوە. یەکەم ئەمەی کە زستان بەڕێوە بوو. تورکەکان تەنیا ئەیانتوانی هەڵمەت بکەنە سەر کۆتایی ڕۆژاوای خەتی برۆکسل، واتە ڕێک هەمان ئەو جێگایەی کە هێزەکانی بریتانیای لێخڕ ببووەوە. بێجگەل لەمە هێزی ئاسمانی بریتانیا بە ئاستێکی بەرچاو جوڵانی تورکانی هێواشە کرد. لە یاداشتەکانی دواییدا ڕۆشن ببووەوە کە لێپرسراوێتی ڕاگرتن و پوچەڵکردنەوەی هەر هەڵمەتێکی ناڕاستەوخۆ بە ئەستۆی هێزی ئاسمانی پاشایەتیەوە بوو. دەرەنجامی یادداشتی ناوبراو ئەمە بوو کە ساف و سادە تورکیا ڕوبەڕووی گەلێ تەگەرە و دژواری نێوخۆ و دەرەکی و دارایی ببووەوە و مۆڵەتی نەئەدا هەڵمەت کاتە سەر مووسڵ یان لە دژی بریتانیا شەڕ دەست پێ بکە. ئەو دەرەنجام و ڕاستپاردانەی ئەم یادداشتە دەریکردن لەگەڵ ئامانج و مەبەست و سیاسەتی دەرەوەی دیپلۆماسی بریتانیا کە ئەو دەم دەربارەی تورکیا و کوردەکان خەریکی بەرجەستە بوون بوو، گەشەیە کرد و فراوانی ژەبوو هاواهەنگ بوو. لە سەرەتایی تشرینی دووەمدا بریتانیا بۆ جێبەجێکردنی سازشێکی سیاسی تورکیای خستە ژێر گوشارەوە. لە 5 تشرینی دووەم چەمبەرلین وەڵامی نیگەرانیەکانی لندزی لەمەڕ ئەوەی کە کۆمەڵی گەلان ئیلتیزامێک نەخاتە ئەستۆی بریتانیای مەزن لەمەڕهاندان و پەروەردەی نەتەوە پەروەری لە کوردستانی خوارو دایەوە. چەمبەرلین بە لندزی گوت: من قسەکانی ئێوە لەم بارەیەوە بە تەواوی دەرکەکەم کە هەر کاتێ ئامرازێک بۆ لە نێوبردننی هەڕەشەی ڕاستەوخۆ لە دڵی تورکیا کە لە بڕیاری دۆزینەوەی جۆرە نیشتیمانێک بۆ کوردەکانی باکووری عێراقدایە بدۆزێتەوە، ئەتوانرێ پەیوەندیەکانی بریتانیا و تورکیا لەسەر بنچینەیەکی ڕەزامەندی دروست بکرێت. چەمبەرلین درێژە بە قسەکانی خۆیەدا. دەوڵەتی خاوەنشکۆ شای ئینگلستان لەمبارەیەوە بەداخەوە کەوتۆتە دوو ڕێیانێکی سەیرەوە، چونکە کۆمسیۆنی باڵای کۆمەڵەی گەلان وەک مەرجێکی بنچینەی یەکبوونی خاچی خواروی هێڵی برۆکسێل لەگەڵ عێراق بڕیاری داوە کە ئەبێ سەرنجێکی شایستە بە داواکاریەکانی کوردەکان بۆ بەکارهێنانی زمانی کوردی و دروستکردنی خوێندنگای کوردی و هەبوونی خودمختاری لە ئیدارەی کاروباری نێوخۆ بە لێپرسرا و هێزی ناوخۆی کورد بدرێ. چەمبەرلین ماوەیەکی پێشتر واتە لە 3 ئەیلولی 1925 بە لێنزی ڕاگەیان دەبوو کە LS ئەمری وەزیری کۆڵۆنیەکان ئەنجومەنی کۆمەڵی گەلانی ئاگادار کردوتەوە کە بریتانیا هەر لە ئێستاوە داواکاریەکانی ئەنجومەنی جێبەجێ کردووە و لە دوا ڕۆژیشدا هەنگاوی کاریگەرتر لەم زەمینەیەدانێ. لە 4 ئەیلولدا ئەمری بە ئەنجومەنی کۆمەڵی گەلانی گوت: کۆمەڵی کورد هەتا ئێستا ئاستێکی زۆری خودمختاری نەتەوەیی هەیە و ئێمە ئامادەین ئەم خودمختاریە فراوان بکەین، بەڵام وڵاتێکی خودمختاری کوردی دروست ناکەین. سێر جۆن شەکبەر سەرۆکی ئیدارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕایگەیان: ئەمە بەو مانایەیە کە ئێمە لە هەمان بارودۆخی نەگونجاوی ئاساییمانداین لە دوو ڕێیانێک، ئیلتیزامێک کە لە بەرامبەر کۆمەڵی گەلاندا هەمانە، لێ ئێمەیەوێ خودمختاری کوردستان فراوانتر بکەین لە چوارچێوەیەکی دیاری کراو. پەیوەندیمان لەگەڵ تورکیا پێویستی بەوەیە کە نیشان بدەین کارێکی لەم جۆرە ناکەین. ئەم ڕووداوە ئەتوانێ بۆ تورکان لە مامەڵەیاندا لەگەڵ مەسەلەی کوردەکانی خۆیاندا گرفتاریەکی زۆر بخوڵکێنێ. کاتێ دانوستاندن بۆ یەکلاکردنەوەی مەسەلەی مووسڵ لە بەهاری 1926 پەلەی تێکەوت، تورکەکان هۆی نیگەران بوونیان هەبوو. لە ئاداری 1925ەوە کوردەکان کە لە 17 دانیشتوانی عێراق بوون، لە 120 هێزی پۆلیس و لە 114 سوپا و لە 102 کارمەندانی ڕێگای ئاسنیان پێک دێنا. کارمەندانی پۆلیس و سوپا و ڕێگای ئاسن بە گشتی 20,000 کەس بوون، لە 120 واتە 4,000 کەسیان کورد بوون. سەربار 16 خوێندنگا لەو 25 خوێندنگایی لە ناوچەکانی کوردنشیندا هەبوون زمانی کوردیان وەک زمانی فێربوون بەکاردێنا. لە 4 خوێندنگای دیکەش کوردی و عارەبیان بە یەکەوە بەکاردێنا. 52 مامۆستا لەم خوێندنگایانەدا وانەیانە گوتەوە، تەنیا 8یان کورد نەبوون. سەربار 22 کورد لە ناوچەکانی دەرەوەی کوردستاندا دەرسیانە خوێن. سەرباری ئەم هەنگاوانە دەوڵەتەکانی بریتانیای مەزن و عێراق ئەو پەڕی هەوڵیانە خەنەکار
تا بەکارهێنانی زمانی کوردی نەتەنیا مۆڵەت دراو بێ بەڵکو پەرەشی پێ بدرێ. وێڕای سیاسەتی بریتانیای مەزن کە بەهۆی کۆمەڵی گەلانەوە پرۆپاگەندەی بۆ نیشتیمانێک بۆ کوردەکانە کرد و زامنە کرد و مەترسیە کە ئەم کارە بۆ سربەخۆیی و تەواوی خاکی تورکیا بە شێوەیەک کە لە پەیماننامەی نەتەوەی ساڵی 1920 داهاتبوو هەیبوو، تورکیا ناچار بوو لە 5 حوزەیرانی 1926 پەیمانێک لەگەڵ بریتانیا و عێراق مۆرکە. لە 18 مادەی ئەم پەیمانەدا 16 مادەی لەمەڕ مەسەلەی سنوور و کوردەکان بوو. مادەکانی 6 تا 13 و مادەکانی 15 و 16 تایبەت بوو بە باشی پەیوەندیەکانی دراوسێتی واتە کۆنتڕۆڵکردنی کوردەکان. تەنیا مادەی پەیمان واتە مادەی 14 کە باسی مەسەلەی سنووریانە کرد یان کوردەکانی نائەکرد ئەیگوت دەوڵەتی عێراق لە سەتا دەی ئەو مافی ئیمتیازەی کە بەپێی مادەی دەی ئیمتیازنامەی 14 ئاداری 1925 لە کۆمپانیای نەوتی تورکیا وەرەگرێ بداتە دەوڵەتی تورکیا. نرخاندنی ئەم لە سەدا دەیە بە 500,000 لیرەی ئێستەرلینی و بابەتەکانی پەیوەست بە ئیمتیازی نەوت لە پاشکۆی پەیمانناکەدا باسییان لێوەکرا و هەتا ئەوەندەیان نرخ نەبوو کە مادەیەکی تایبەتی بۆ خۆیان تەرخان بکەن. مەبەست لەم کارە ئەمە بوو کە ئەم ڕووداوە تا ئەو جێگایی ئەکرێت دوور بێ لە چاوی خەڵک، چونکە بریتانیا لەو باوەڕەدا بوو کە ئەم ڕووداوە تا ڕاددەیەک لایەنی بەرتیلی هەیە و ئەم ڕووداوە نیشانیەدا کە لە یەکلاکردنەوەی مەسەلەی مووسڵدا نەوت تەنیا هۆکاری گرنگ نەبووە. لە ڕاستیدا لە پێشینەکانی وەزارەتی دەرەوە و وەزارەتی کۆڵۆنیەکان و وەزارەتی ئاسمانی و ئیدارەی ئەرشیفی گشتی بەدەگمەن لە مەسەلەی پەیوەندی ڕاستە و خۆی بە جێرە و کێشەی سنوور لەگەڵ تورکیا یان لە مەسەلە فراوانترەکانی بریتانیا و تا ئەو شوێنەی بتوانرێ لەسەر بنچینەی بەڵگە و شایەدی ئامادە داوەری بکرێ لە پەیوەندی لەگەڵ سیاسەتی تورکیا لە بەرامبەر کوردەکان باسی لێوە کراوە. لە ڕاستیدا وەرگرتنی هەندێ نەوت لەلایەن تورکیا لە باتی وەرگرتنی پارە تەنیا لە میانەی گفتوگۆکانی نێوان ڕۆناڵد لێنزی و تۆفیق ڕۆشتوو لە نیسان و ئایاری 1926 باس کرا. لە 21 نیسان تۆفیق ڕۆشتوو بە لێنزی گوت کە سەرنجی تورکیا بە شێوەیەکی بنچینەی ڕووە و خاک نییە و ئەو داواکاریەی هێنا پێشەوە کە مۆڵەت بە تورکیا بدرێ لە دەرهێنانی نەوتی عێراقدا بەشداری بکە. هەرچەندە بریتانیا ئامادە بوو ڕەزامەندی تورکیا بە نەوت بکرێ، بەڵام ئەو تعلیماتانەی بەسەر ڕۆناڵد لێنزی درابوون بە تایبەتی ئەمەی وەک ئامرازێکی هاندانی تورکیا بۆ مۆرکردنی پەیمانەکە باسە کرد. خێرایی و ئارەزویە کە تورکەکان لە قبولکردنی بێچەند و چوونی داوای بریتانیا بە ئەستۆیانەوە گرت بەتوندی دەربڕی ئەمەیە کە تورکەکان ئەوەندەی بە تەنگ مەسەلەی ئاسایشی خۆیان و کۆنتڕۆڵکردنی کوردەکان لە عێراق بوون ئەوەندە بە تەنگ نەوتەوە نەبوون. بە بڕوای من دوور نییە تورکەکان مەسەلەی بەشداریکردنی خۆیان لە دەرهێنانی نەوتی عێراق یان داهاتەکانیدا وەک پەردەیەک بۆ شاردنەوەی پەیوەندی ڕاستەخینەی خۆیان لە مەسەلەی ئاسایشی پەیماندا هێنابێتە گۆڕێ کە دوای یاخیبوونی شێخ سەعید زۆریان حەز لەوە دەست هێنانی بوو. توێژینەوەکانی دوایی هێلمۆت میچر، پیتەر سلۆگلت و ماریان کێنت، توێژینەوەکانی دیکەی پێش ئەوان، توێژینەوەکانی کارل هۆفمان و ئەلیزابێت مۆنرۆ هەموو تەئکید لەوەکەن کە بنە و ناوەندی مەسەلەی مووسڵ نەوت بوو. من بەپێی ئەو لێکۆڵینەوانەی کردومن و ئەو شتانەی لێرەدا باسم کردوون ئەم قسانم پێکەمێن ناسروشتی دێتە بەرچاو. هەتا ئەگەر نەوت بۆ بریتانیا گرنگترین بابەت بوو کە نەبوو بۆ تورکیا وا نەبوو. نیگەرانی گرنگی تورکیا کوردەکان و ئەو مەسەلانەی ئاسایش بوون کە بە کوردەکانەوە پەیوەست بوون. وام دێتە بەرچاو کە لە مەسەلەی مووسڵدا نەوت بۆ بریتانیا هۆکارێکی زۆر گرنگ نەبوو. ڕووی ئیمپریالیستی و استراتیژی و نەتەوەیی و سیاسی بۆ ئەو ڕەنگە با یەخیان هاوشانی مەسەلەی نەوت بوو. هەڵبەتە هەروەک ویلیام ستیڤرز نیشانی داوە چاودێریکردنی نەوتی عێراق بۆ سیاسەتە ئیمپریالیستیەکانی بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و جێگاکانی تری دنیا مەسەلەی ژیان بوو.
بریتانیا هەتا لە کاتی جۆرا و جۆردا ویستی وەگامرازی هاندانی کۆمپانیەکانی نەوتی ئەمریکا بە پشتگیری ئیمپراتۆریەتی بەریتانیا سوود لە نەوتی مووسڵ وەربگرێت. کۆمپانیەکانی نەوتی ئەمریکا کاتێ دیتیان ئەم کارە ئەتوانێت پێیان بۆ لای سەرچاوەکانی نەوتی ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕاکێشێ بەو پەڕی دڵخۆشیەوە قبولیان کرد. هەڵبەت پاشان لە نێوان بریتانیای مەزن و وڵاتە یەکگرتوەکانی ئامریکا و کۆمپانیەکانی نەوت لەسەر وەدەستخستنی نەوتی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناکۆکی زۆر جددی وە دەرکەوت. بە تایبەتی لە میانەی ئەو دانوستاندنەی کە بۆ ڕێکەوتنامەی ساڵی 1929 کە بە خەتی سوور ناسرا بوو ئەنجام درا. هەروەک میچەرەڵێ لەمبارەیەوە سەرنجی بریتانیای مەزن بۆ بەرژەوەندیەکانی خۆی لە مووسڵ زۆر لە پێش بەرژەوەندیەکانی عێراق لەو ویلایەتەوە بوو، بەڵام نەتەنیا لە بەرنەوت. قسەکانی دەوڵەتی ئینگلستان و نوێنەرەکانی کەسانێکی وەک بۆنارلا، لۆرد کرزن، رامزی ماکدۆناڵد و ئاوستن چەمبەرلین لەوەی کە نەوت بنچینەی مەسەلەی مووسڵ نەبوو بەلایەنی کەمەوە تا خولێک کە بە 5 حوزەیرانی 1926 تەواوە بوو دروست و ڕێک بوو. قسەکانی دەوڵەتی بریتانیا لەوەی کە لایەنە نەتەوەیی و نەژادی و استراتیژێک لە ناوەندی مەسەلەی مووسڵدا بوون بە بڕوای من ڕاستە. هۆی نەیەکسانی توێژینەوەکانی دوایی و ئەو توێژینەوانەی کە لەسەرەوە باسم کردن ئەمەیە کە ئەم توێژینەوانە زۆرتر دەربارەی سیاسەتی نەوت یان مەسەلەی فراوانتری سیاسەتی بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و شوێنەکانی دیکەی دنیا و هەندێکی کەمیان نەبێ ئەو مەسەلە و گیر و گرفتانەی کوردەکان خستویانەتە ڕوو باسەکەن. ئەگەر باسیشیەکەن بە خێرایی بەسەریدا ڕەتەبن. بۆ نمونە یاخیبوونی شێخ سەعید و ئاکامە جیهانیەکانی دوور بووە لە بایەخ سەربار لەو ئاکام و دەرەنجامانەی یاخیبوونی شێخ سەعید لەسەر سیاسەتی نێوخۆی تورکیادا هەیبوو، واتە نیگەرانیە گەورەکەی تورکیا هەر باسیشی لێوە نەکراوە. لەگەڵ هەموو ئەمانەدا لە وەزارەتی کاروباری دەرەوە و بەتایبەتی لە وەزارەتی ئاسمانیدا بێزێدەڕۆیی هەزاران لاپەڕە تەرخان کراوە بۆ ڕۆڵی یاخیبوونی شێخ سەعید. هۆکاری گرنگ لە سیاسەتی بریتانیا لەمەڕ مەسەلەی مووسڵ و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نەنەوت بەڵکو سیاسەتی هاندان و پەروەردەی ناسیۆنەلیزمی کورد بوو. دامەزراندنی نیشتیمانێکی نەتەوەیی بۆ کوردان بوو کە لە نێو مەسەلەکانی ساڵانی 1925-1926دا لە پێش هەمووانەوە بوو. ئەم سیاسەتە بوو کە تورکەکان بە هەڕەشەیەکی جددی بۆ ئاسایشی نێوخۆ دەرەوەیان نەزانی. ئەگەر تەنیا مەسەلە و گرفتی نێوان تورکیا و بریتانیای مەزن نەوت بوو، مەسەلەی مووسڵ لە 1926 و لە ئەنجامدا ئاکامەکانی یاخیبوونی شێخ سەعید لە 1925 یەک لا نەئەبووەوە. تورکیا و بریتانیای مەزن بەبێ یاخیبوونی شێخ سەعیدیش ناکۆچیەکانی خۆیان یەکلا کردەوە، بەڵام لە مێژوویەکی درەنگتر و لەوانەیە بە ئیمتیازی زۆرتر بۆ تورکیا. مۆرکردنی پەیمان نامە لە نێوان تورکیا و بریتانیای مەزن لەوانەیە تێگەیشتنی دوو وڵات لەوەی کە کوردەکان کۆمەڵەیەکی جۆرا و جۆرن و ناتوانن ئیدارەی خۆیان بکەن و شایانی سربەخۆیی نین ئاسانی کردبێ. زەحمەتە بتوانرێ بگوترێ کە ڕای لێندزی و کەمال ئەتاتورکیش هەرەمە بووە، بەڵام یەکتر ئاگادارکردنەوە لەم بابەتە یارمەتی پتەوکردنی پەیمان نامەی 5 حوزەیرانی 1926دا لەوانەیە تێگەیشتنی بریتانیا لەم خاڵەی کە کوردەکان ناگەنە ئەو پلەیە لە نەتەوە پەروەری و سربەخۆی خوازی کە سیاسەتی شەریفی ئەوان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بخاتە مەترسیەوە بوو بێتە هۆی ئەوەی کە درێژە بە سیاسەتی پشتیوانی دروستکردنی نیشتیمانێکی نەتەوەیی بۆ کوردەکان بدا، واتە قەوارەیەکی خودموختار کە بتوانێت ڕێگا لە زێدەڕۆیەکانی دەوڵەتی ناوەند بگرێ و لە هەمان باردا بوار بۆ بریتانیا بڕەخسێنێ کە ڕێگا نەدا کوردستانێکی سربەخۆ لەم نێوەدا سەردەربهێنێ. ئەم سیاسەتە ئەبێ ئەوەندە لێڵ بێ کە ئومێدی وەبەر نیشتیمان پەروەرانی کوردەنا کە گەیشتن بە سربەخۆیی لە هەلو مەرج و بارێکی گونجاودا لە ئایندا مەیسەرە بێ.
دوور نییە ڕوانینەکانی بریتانیا بەو بارە کاریگەر بوو بن کە پێشتر لە پشتگیری دروستکردنی نیشتیمانێکی نەتەوەیی بۆ جووەکان لە فەلەستین وەدەستی هێنابوو خۆیشی بەسەرکەوتنێکی گەورەی لە قەڵەمەدا. پوختەی قسە یاخیبوونی شێخ سەعید یەکەمین یاخیبوونی سەربەخۆی خوازانەی فراوان و بەرینی کوردەکانە. نەخشی ئازادی لەسەر هەڵدانیدا نەخشێکی بنچینەیی بوو. خوێندەوار و ئەفسەرە بەڕەسەن کوردەکانی هێزە چەکدارەکان لە ڕووی ڕێکخراوەیی و پرینسیپڵەوە لە ناوەندی ئەم بسووتنەوەدا بوون. نفوزی زۆری نەتەوە پەروەرانی نائاینی و ڕێکخراوە نەتەوەییەکان ئەبێ لە خودی یاخیبوون کە ڕێبەرایەتیەکەی لەلایەن شێخەکانەوە بوو جودا بکرێتەوە. ڕێبەرایەتی یاخیبوونی شێخ سەعید بە شێوەیەکی سەرەکی شێخەکان بوون و ئەم بڕیارە بە تەکبیر هەڵسەنگێنراوە. لە ساڵی 1921ەوە لەلایەن ئازادی پەیڕەو کرابوو. ئەم بڕیارانە لە کۆنگرەی ساڵی 1924 ئازادی باز کرابوون و بڕیاریان لێدرابوو. ئەمەی کە یاخیبوون سیمایەکی ئاینی بەخۆوە گرتبوو ئەنجامی هەڵسەنگاندنی ئازادی بۆ استراتیژ و تاکتیکە پێویستەکانی ئەنجامدانی یاخیبوونێکی سەرکەوتوو بوو. لەبارێکدا یاخیبوونی شێخ سەعید نەتەوەیی بوو. ئامادەکاری و پرۆپاگەندە و نیشانەکانی هەمویان سیمای ئاینیان پێوە بوو. ئەبێ وە بیرمان بێ کە زۆربەی توێژەرەوەکانی تورک وەک بەهجەت کەمال و مەتین توکەر ئەم یاخیبوونەیان بە یاخیبوونێکی ئاینی و وروژانی کەسانی کۆنەپەرست کە بەڕێکەوت کورد بوون لە دژی ڕیفۆرمەکانی دەوڵەتی کەمالیست لە ساڵی 1922 بەملاوە بە تایبەتی دژی هەڵوەشانەوەی خەلافەت لە 3 ئاداری 1924 و یاسای ڕێکخراوی دادگای یاساییەکان زانیوە و ئەزان. بەڵام ئەبێ ئەمەش بڵێن کە لەم دواییانە هەندێک لە توێژەرەوەکانی تورک ئەم یاخیبوونەیان وەک یاخیبوونێکی نەتەوەیی لە بەرگی ئاینی وەسف کردووە. بنچینەی ئەم تیۆریە ئەمەیە کە شێخ سەعید هەروەک لە پێشینەکانیدا دەرەکەوێ نەتەوە پەروەرێکی توندڕەو بوو. یەکدەنگی ڕای توێژەرەوەکانی دەیەی 1960 و 1970 کە زۆرتر بەریزەینی زانا سۆسیۆلۆژیستەکان و ڕۆژهەڵات ناسانی ڕۆژاوایە لەوەی کە نەتەوە پەروەری و ئیلتیزام و تەکلیفی ئاینی و ڕۆحانیەت بە تایبەتی ڕۆحانیەتی ئیسلام لەگەڵ یەکدا سازگار نین. لەمەڕ یاخیبوونی شێخ سەعید ناڕاستە. شۆڕشی ساڵانی 1970 و دەیەی 1980 ئێران هەڵەی ئەم جۆرە بەڵگەهێنانەوەی بە تەئکیدی نیشاندا. مارتن برۆئنسن کە تەنیا تۆژەرەوەیە بە دوور و درێژی لەم یاخیبوونەی کۆڵیوەتەوە بە دڵنیاییەوە ئەڵێ یەکەمین ئامانجی شێخ سەعید و ڕێبەرانی ئازادی دامەزراندنی کوردستانێکی سەربەخۆ بوو. شێخ سەعید نمونە و سیمای پیاوێکە کە لە هەمان کاتدا نەتەوە پەروەرێکی توندڕەو بوو. ئیماندارێکی پتە و مولتەزیمیش بوو. لەوانەیە گەلێ لە ڕێبەرانی ئازادی و یاخیبوون بە هەڵوەشانەوەی خەلافەت زۆر کاریگەر بوو بن. بۆ هەر کوردێکی ئاسایی بەشدار بوو یاخیبوون مەیلی نەتەوەیی و ئاینی ئاوێتەی یەکتر بوون. زۆربەی کوردەکان لەو باوەڕەدا بوون کە ئەو شێخانەی ڕێبەرایەتی یاخیبوونیانە کرد خەڵکێکی ئاینی بەڵام لەوە گرنگتر کورد بوون. ڕوودا و هۆکار و شتی گرنگتریش نەخشیان لە یاخیبووندا هەبوو. گەلێ لە ڕێبەرانی یاخیبوونەیان ویست زەویەکانی خۆیانیان بەدەستەوە بێ. دەسەڵاتی خۆیان بەسەر بازاڕی مەڕووماڵات و سیستەمی یاسایی و بڕیارەکان کە هەمویان بەشێکی بەهۆی ڕیفۆرمەکانی حکوومەت لە زەمینەکانی جودایی ئایندا سیاسەت و سیاسەتی ناوەندێتی هەڕەشەیان لێکرا بپارێزن. یاخیبوونی شێخ سەعید خاڵی وەرچەرخانێکی مێژوویی خەڵکی کورد بوو. لەم ڕووەوە کە نەتەوە پەروەری لە هۆکارە سەرەکیەکانی ڕێکخستن و گەشەستاندنەکەی بوو. پشتگیری ئەمە ئەو یاخیبوونە نەتەوەی و ئاینیانن کە دروشم و پرۆپاگەندەی نەتەوە پەروەرانە بەکارەهێنن. یاخیبوونی شێخ سەعید ئەو ئاقارەی بەڕۆشنی نیشاندا کە ئەبوایە ناسیۆنالیزمی کورد بیگرێتە بەر.
لە یاخیبوونەکانی زیلان 1920 و ئاگری 1926 1932دا دروشمی سربەخۆیی خوازانەی کورد بە فراوانی بەکارهێنرا. ئەم قسانە بەو مانایە نییە کە ئەنگیزەی بابی تاڵان و ڕێگری و دوژمنداری هۆزایەتی و کینە و دوژمنایەتی شەخسی وەک هۆکاری وروژێنەر لە یاخیبووندا نەخشتێکی گرنگیان نەبووە. لەم دیدە و لە لایەنەکانی دیکەوە ئەکرێ ئەم یاخیبوونە بە سەرەتایی دابنرێ. هەروەک ئامال ڤینۆگرادۆف یاخیبوونی ساڵی 1920 عێراق واناوە بە. بەڵام یاخیبوونی شێخ سەعید وەک یاخیبوونی عێراق وەڵامێکی نەتەوەیی بێگەرد بوو. بەو جێگۆڕچەیە ئەگوترا کە لە بوارە سیاسی و کۆمەڵایەتی و ئابووریەکاندا ڕوویدا بوو. ئەندامی سربەهۆزەکانی عێراق کە هەندێکیان کورد بوون لە هێزەکانی عوسمانیدا خزمەتیان کردبوو وەک کوردەکانی هاوشانیان کە بە بەشداری لە فەوجەکانی حەمیدیە و شەڕی جیهانی یەکەم ئەزموونێکی زۆریان وەدەستخست. بە پەیداکردنی ئەزموونی جەنگی سوودیان لە شەڕی یەکەمی جیهانی وەرگرتووە. یەکێک لە ڕووداوەکانی پەیوەست بە یاخیبوونی شێخ سەعید لە 1925 و یاخیبوونی جەنگەڵیەکانی کوچکخان لە باکووری ئێران لە 1940 تا 1921 وا دیارە سوودوەرگرتنی کاریگەری یاخیبوون لە چەکە نوێکان لە یاخیبوون بووە. بەشداری کەسانی سربەهۆزە کورد و عەرەب و ئێرانیەکان لە لەشکرەکانی عوسمانی و قاجار و بریتانیا و شارەزابوون بوو لەو گۆڕانکاریە گەورانەی لە تەکنۆلۆژیای چەک و ئەو گۆڕانکاریانەی کە لە ساڵانی 1970 لە هێزەکان ڕوویدا. یارمەتی پتەوکردنی ئەم بیرروڕاییدا کە ئەکرێ ئەم چەک و شێوە ڕێخستنانە بە شێوەیەکی کاریگەر لە بزوتنەوەکانی خۆیاندا بەکاربهێنن. ئەم هەڵێنجانە شتێکی معقول بوو. ئەمە لە بەخت خراپی هەرسێ یاخیبوون بوو کە ڕوبەڕووی هێزێکی بەهێزتر و ناسیۆنەلیزمێکی پتەوتر و پڕمایەتر ببنەوە. لەمەڕ کوردان ئەم ڕوبەڕووبوونەوەیە لەگەڵ وڵاتێکی بەهێز و ناسیۆنەلیزمی تورک بوو کە زۆر لە ناسیۆنەلیزمی کورد گەشەستەندووتر بوو. هەمان ڕوودا و لەمەڕ کوچکخانیش ڕاست بوو. سەرباری ئەمەی کە جەنگەڵیەکان لە کاتی تەنگژەدا لە یارمەتی یەکێتی سۆڤیەت و بزوتنەوەی کۆمونیستی بێبەش کران. دەوڵەتی ئێران واتە دوژمنی جەنگەڵیەکان کە لەلایەن بریتانیای مەزنەوە پارێزگاری لێیەکرا توانی یاخیبووان بشکێنێ. بە پێچەوانەی یاخیبوونی شێخ سەعید هێزەکانی بریتانیا نەخشێکی بنچینەییان لەسەر کوت و تێشکانی بزاوی جەنگەڵیەکان و یاخیبوونی عێراقیەکاندا هەبوو. دوور نییە شارەزابوون لە چەکە نوێکان نەک دیپلۆماسی نوێ بوو بێتە هۆی ئەمەی کە ڕێبەرانی هەرسێ یاخیبوون پێش وەخت و لە ناکاو دەست بەکار بن. یاخیبوونی شێخ سەعید یاخیبوونێکی هۆزایەتی بوو. ژمارەی ئەو ڕەشماڵ نشینانەی بەشداریان تێدا کرد زۆر لە ژمارەی ئەوانە زۆرتر بوو کە لە یاخیبوونەکانی عێراق و جەنگەڵیەکاندا بەشدار بوون. ژمارەی جوتیارانی سربەهۆزەکان یان ئەو جوتیارانی وەک جەنگاوەر لە یاخیبووندا بەشدار بوون کەم بوون. لە واقعدا هەروەک پێشتر گوتمان ڕێبەرانی یاخیبوون هەتان نەیانویست جوتیارانی هۆز یان جوتیاران بۆ یاخیبوون ئامادە بکەن. هۆی ئەم کارە ئەمە بوو یان ئەم جۆرە خەڵکەیان بە شەڕکەر نەئەزانی یان خۆیان بیریانە کردەوە ئەمانە لەبەر ترس و زۆر زیاد لە پێویست ملکەچ و گۆڕایەڵی فیۆداڵەکانن یان ئەوانیان دوور لەو مەسەلانە ئەزانی. ڕۆڵی جوتیارانی وابەستە بە هۆزەکان و جوتیاران لە یاخیبوونی جەنگەڵیەکان و یاخیبوونی عێراق زۆر لە یاخیبوونی شێخ سەعید گەورەتر بوو. زەحمەتە بتوانرێ بگوترێ لە ناوچەی یاخیبووندا زەوی چەندی لە بەردەستی دەرەبەگەکان یان ئاغاکاندا بوو. ئەگەرچی لە ناوچەی یاخیبووندا بۆ نمونە لە دیاربەکر ژمارەیەک مۆڵکداری گەورەش هەبوون. ئەگەر سەرۆک هۆزەکان وەک دەرەبەگ یان ئاغا حساب بکەین لەم بارەدا وا دێتە بەرچاو کە زۆربەیان خەریکی مەڕداری بووبن. بەڵام خاوەن مڵکەکانی دیاربەکر دژی یاخیبووان بوون و لە دابینکردنی پشتیوانی خەڵکی شار بۆ حکوومەت ڕۆڵێکی بنچینەییان هەبوو. ئەمە لەو کاتەدا بوو کە شاری دیاربەکر کەوتبووە بەرهەڵمەتی هێزەکانی شێخ سەعید و
ئابڵوقەدرا بوو. هاوکاری ئەماقایانە لەگەڵ دەوڵەتدا نیشانەیەکی دیکەی ئەو پەیوەندیە بەهێزەیە کە کەمالیستەکان لەگەڵ گەلێ ئاغا و سەرۆک هۆزەکاندا دروستیان کردبوو. ئەمە خۆی پێشبینی ئایندە بوو. ئەو دەم کە ئەم خەڵکە ئەبوونە یەکێک لە پاڵپشتە بنچینەیەکانی ئێئتلافی ئەتاتورک. لە یاخیبوونی شێخ سەعید هاو ئاهەنگێکی وا لە نێوان هۆزەکان و شارنشینان نەبینرا. دیاربەکر کە خۆی شارێکی کوردنشین بوو پشتیوانی لە یاخیبوان نەکرد. خەڵکی ئەلازیگ لە سەرەتا بێشەڕ خۆیان بەدەستەوەدا، بەڵام بەهۆی تاڵان و ڕاوڕوت و زێدەڕۆیەکانی یاخیبوان لە دژیاندا ڕاپەڕین. بەشداری شارنشینان لە یاخیبوونەکانی عێراق و جەنگەڵیەکان زۆر لە یاخیبوونی شێخ سەعید زۆرتر بوو. جودایی ناوچەکان لە ناوچەی ناوەندی یاخیبوون ڕێگری دابینکردنی هاو ئاهەنگی لەگەڵ گروپە شارنشینەکان بوو. پەیوەندی بە تایبەتی بڕینی خەتی تێلەگراف بێجگەل لە ئەسپ و وڵاغ مەیسەر نەبوو. هێشتا خەتی تێلەگراف لە نێوان زۆربەی شارەکان دروست نەکرابوو. دامەزراندنی ئازادی لە ئەرزەڕۆم دوای ساڵی 1921 سەرباری ئەو درزەی لە نێوان بزوتنەوەی نەتەوەیی کورد ڕوویدا بووە هۆی کەمبوونەوەی پەیوەندی لەگەڵ نەتەوە پەروەرانی ئەستانبول. هەرچەندە وەک بینیمان پەیوەندی نێوان ئازادی و ئەستانبول پارێزرا. زانا و شێخەکان لە یاخیبوونەکانی عێراق و گەیلانیشدا وەک یاخیبوونی شێخ سەعید نەخشێکی فراوان و کاریگەریان جێڕا. بەڵام لە یاخیبوونی شێخ سەعید بەشداریان زۆر لە دوو یاخیبوونەکەی دیکە زیاتر بوو. ئەم کارە هەروەک پێشتر بەڵگەم هێناوە ئەتوانێت دەربڕی ئەوە بێ کە لە ناوەڕۆکە نەتەوەیەکەی یاخیبوونی شێخ سەعید هەتا لە دوو یاخیبوونەکەی دیکە بەهێزتر بوو. بەم جۆرە یاخیبوونی شێخ سەعید نمونە و مۆدێلی سەرەتایی یاخیبوونە نەتەوەییەکانی دوای شەڕی جیهانی یەکەم بوو. لاوازیەکانی لاوازیە هەمیشەیی و ئاساییەکان بوون. دوژمنداری، هۆزایەتی و ناکۆکی نێوان جوبرانەکان و هەرمکەکان ئەمانە هەموویان یارمەتی ناکامی یاخیبوونیاندا. ناکۆکی نەقشبەندی و ئەوانی دیکە ئەم پچڕان و درزانەی زۆرتر کرد. ئەمانە بوون کە نە ناکۆکی نێوان زازا زمان و ئەوانی دیکە نەخشێکی گرنگیان لە یاخیبوون و ناسیۆنالیزمی کورد جێڕا. درزی نێوان شار و گوند، دوژمنایەتی نێوان جوتیارانی سەر بە هۆزەکان و مۆڵکداری هۆزەکان، پێشینە ئاینی و نائاینیەکانی ڕێبەرانی یاخیبوون هەمووی یارمەتی ناکامیەکەیاندا. یاخیبوونی شێخ سەعید نوێنەری ناسیۆنالیزمێکی سەرەتایی بوو کە لە بەرامبەر ناسیۆنالیزمێکی بەهێزتر واتە ناسیۆنالیزمی تورکدا بوو کە لە ماوەی 3 ساڵی ڕابردوودا ئامادە و تەیار ببوو. لە ماوەی شەڕی جیهانی یەکەمدا وزەی وە بەرگەڕا بوو. لە شەڕەکانی سربەخۆییدا هێزێکی زۆرتری پەیدا کردبوو. دەسەڵاتی وڵاتێکی ڕێکخراوەی لە پشت بوو. نەتەوە پەروەرانی تورک ئیدعای هەمان ئەو خاکەیانە کرد کە نەتەوە پەروەرانی کورد ئەیانویست کوردستانێکی سربەخۆی تێدا دامەزرێنن. تورکەکان ناسیۆنالیزمێکیان ڕائەگەیان کە لەگەڵ بێز و ڕقدا کوردەکانی شیە گرتەوە. لە کاتێکدا ناسیۆنالیزمی کورد تورک و ناسیۆنالیزمەکەیان بە تایبەتی لە دەرەوەی کاری خۆیان دانا. ئەمە لە بنچینەوە هێزی ناسیۆنالیزمی تورکی بە بەراورد لەگەڵ ناسیۆنالیزمی کورد زیاد دەکرد. یاخیبوونی شێخ سەعید لەلایەنی ناوچەیی و سیاسیەوە لە ئەنجامی جێگۆڕکێ و دوورخرانەوە و کوشت و کوشتاری ئەرمەنیەکان لە میانەی شەڕی جیهانی یەکەم ناسکی باری کوردانی ئاشکرا کرد. لە ناوچوونی ئەرمەنەکان ئەو سوپەر و باڵا جێڕێکەبوونی ئەم خەڵک و ناسیۆنالیزمایان بۆ کوردەکانی پێشکەشە کرد نەهێشت. بارودۆخ و پێگەی کوردەکان و سەرکوتی بزوتنەوەی نەتەوەییان لە بەرچاوگرتنی بەشداریە بەجۆشەکەیان لە دوورخستنەوە و کوشتاری ئەرمەنیەکان لە ساڵی 1915 و ئەو ڕۆڵەی کە دوای ئەمە گێڕایەن لەمانەدا گاڵتەیەکی تاڵی تەقدیر بوو. هەروەک پێشتر باسم کرد هەندێک لە ڕێبەرانی کورد کەسانێکی وەک خالید بەکی جوبران بە دروستی لە واتای کارە ساتاوی لە نێوبردننی ئەرمەنەکان بۆ کوردان گەیشتە بوون. هەڵوێستی من
لە هەڵسەنگاندنی کاریگەریەکانی یاخیبوونی شێخ سەعید لەسەر مێژوو سیاسەتی تورکیا لە هەڵوێستی ئەرێکیان سوخەر و مەتین توکەر جودایە. سوخەر لە دوا لێکۆڵینەوەیدا تەنیا 2 پەرەگرافی بۆ یاخیبوونی شێخ سەعید و ئاکامەکانی تەرخان کردووە. لەبارێکدا بەشێکی تەواوی بۆ پاکتاو کاریەکانی ساڵی 1926 تەرخان کردووە. لەلایەکی دیکەوە مەتین توکەر کتێبێکی تەواوی دەربارەی یاخیبوونی شێخ سەعید نووسی و هەوڵیدا بیسەلمێنێ یاخیبوونی ناوبراو خاڵی وەرچەرخانێکە لە مێژووی کۆماری نوێی تورکیا. توکەرەڵێ هەڵبەتە مرۆ ئەبێ لە نێوان خودی یاخیبوون و ئەنجام و ئاکامەکانی شوێنەوارەکانیدا جودایی دابنێ. ئەوەڵێ یاخیبوون وەک ڕوودا و شتێکی ئەوەندە گرنگ نەبوو. هەرکە هێزە چەکدارەکانی تورکیا ئامادەبوون تێکشکا. بەڵام قسەی من ئەمەیە یاخیبوونی شێخ سەعید هەتا وەک ڕووداوێکیش زۆر لەوەی توکەرەڵێ گرنگتر بوو، لەوەش زۆر قوڵتر بوو کە سوخەر باسیەکە. بەڵام قسەی مەتین توکەر لەم بارەیەوە کە ئەنجام و ئاکامەکانی یاخیبوونی شێخ سەعید بۆ تورکیا بە تایبەتی بۆ کەمالیستەکان لە یاخیبوونەکە زۆر گرنگتر بوو، قسەیەکی ڕاستە. هۆی سەرەکی ئەم هەڵێنجانەی ئەو ئەمەیە کە توکەر بە گومانی من بە حەق لەو باوەڕەدایە کە دەستکردن بە کاری عەسکەری لەلایەن کوردەکانەوە هەتا ئەگەر بە یەکێتی و یەکپارچەیی و هاوکاری و هاو ئاهەنگیەکی زۆرتریش ئەنجام درابا، دیسان لە بەرامبەر هەڵمەتی چڕی هێزە پڕ ئەزمونەکانی تورکدا نەی ئەتوانی بەرگە بگرێ. بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا یاخیبوون وەک ڕووداوێک زۆر لەوە گرنگتر بوو کە توکەر ئیدعایەکە. چونکە ئەو نایەوێ قبول بکە کە ئەم یاخیبوونە نوێنەری ناسیۆنالیزمێکی داواکاری زۆرانبازی ڕەقیبی ناسیۆنالیزمی تورک و لەبەر هەندێ هەڕەشەیەک بوو لە بوونی تورکیا. ئەم یاخیبوونە بە گومانی منیش لە ڕووی سیاسەتە نێوخۆیەکانی تورکیاوە بە هەمان ئەندازە گرنگ بوو کە توکەرەڵێ بە پێی گوتەی توکەر یاخیبوون ئەم بوارەی بۆ کەمالیستەکان یان وەک خۆی ئەڵێ ڕادیکاڵەکان ڕەخساند زمانی چاپەمەنیەکانی ئەستانبوڵ کە لەگەڵ ناڕازیاندا هاودەنگ ببوون ببەستن و پاش ماوەیەکی کەمیش ئەمە بەسەر ڕۆژنامەکانی ویلایەتەکانیشدا بسەپێنن. یاخیبوون لە هەمان کاتدا بەهۆی یاسای ڕێکخستنەوە و دادگاکانی سربەخۆیی ئامرازی گرتنی ڕێبەرانی هێزە ناڕازیەکانی خستە دەستی کەمالیستەکان. لەگەڵ گەیشتنی کاتی کارکردن واتە لە حوزەیرانی 1926 دوای ئاشکرابوونی پیلانی گوایە کوشتنی کەمال 21 کەسی ئەندامی حیزبی کۆماری خوازی پێشکەوت و خواز و 11 کەس لە ئەندامە گرنگەکانی کۆمیتەی ئیتیحاد و تەرەقی جیران. ژمارەیەکیان تەنیا لەبەر ئەوە لە جیران ڕزگار بوون چونکە لە دەرەوە بوون یان خۆیان شاردەوە. کەمتر لە مانگێک دوای ئاشکرابوونی پیلان 15 کەس لە ئەندامانی کۆمەڵە ناڕازیەکانی کەمالیستەکان حکمی ئیعدام دران. هەتا قارەمانانی شۆڕش و شەڕەکانی سربەخۆیی کەسانی وەک ڕەفعەت بلە، ڕەئوف ئەوروبی، کازم قەرەبەکر کە لەم نێوەدا سەلامەت بوون ئیدی هەرگیز نەخشێکی گرنگیان لە سیاسەتەکانی وڵاتدا نەگەڕا. تەنیا کەس لەم مەسەلەیەدا ئیستیسنا بوو، فوئاد جبەسووی بوو. سەرکوتی ناڕازیانی کەمالیستەکان دوای ئاشکرابوونی پیلانی ئەیزمیر لە حوزەیرانی 1926 لە شوێنێکی دیکە بە دوور و درێژی لێی کۆڵراوەتەوە. بابەتێک کە من نەمەوێت لێرەدا باسی بکەم ئەمەیە دەستگای سەرکوتی ناڕازیان چ لە ڕووی سیاسی و چ لە ڕووی یاسایی لە نێو ئەو هەوڵانەدا جێگیر بوو کە بۆ سەرکوتی یاخیبوونی شێخ سەعید ئەنجام درا. گاڵتەی تاڵی ڕۆژگار ئەمەیە کە گەلێ لەو کەسانەی لە ڕووداوی پیلانی ئەیزمیر بە مەرگ حکم دران خودی ئەو کەسانە بوون کە دوای یاخیبوونی شێخ سەعید دەنگیان بۆ هەمان ئەو دادگایانەی سربەخۆییدا کە خۆیان تیایدا بوونە قوربانی. لەبارێکدا کەمالیستەکان ئەبوایە تا مانگی حوزەیران تا تەمموزی 1926 واتە نزیکەی 1 ساڵ دوای تێکشکانی یاخیبوونی شێخ سەعید سەبریان بەگرتایە تا خۆیان لە شەڕی ناڕازیان ڕزگار بکەن،
ناڕەزایی ڕسمی ڕێکخرا و لە دەستەی حیزبی کۆماری خوازی پێشکەوتن خواز لە نێوچوو بوو. لە 3 حوزەیرانی 1925دا حیزب بە حیزبێکی نائاسایی لە قەڵەم درابوو. ماتین تووکەرە نووسێ تەنیا دوای یاخیبوونی شێخ سەعید بوو کە 3 شۆڕشی تورکیا واتە یاسای مەدەنی 4 تشرینی یەکەمی 1926 و یاسای جلوبەرگ و کڵاوی 25 تشرینی دووەمی 1925 و یاسای خەت و نووسینی 1 تشرینی دووەمی 1928 ڕوویاندا. ئەنجامی ڕیفۆرمێکی لەم جۆرە تەنیا لە تورکیایەکدا کردنی بوو کە لەژێر یاسای ڕێکخستنەوەدا بێ. تووکەر لە نێوان ئەم خولە 1925 و خولی 1957 1960 چەند لێک چوونێکە بینێ. لە هەردوو خولدا عیسمەت ئینۆنۆ توانی دەسەڵاتی نفوزی خۆی بۆ ڕێکخستنەوەی بەرنامەی کەمالیستەکان بەکاربهێنێ. تووکەرەڵێ بەداخەوە جەلال بایار و عەدنان مەندەریس لە 1957 1960دا ئەو دەسەڵات و شەرعیەتەیان نەبوو کە ئینۆنۆ و مستەفا کەمال لە ساڵی 1925دا هەیان بوو. بە کورتی لە لای تووکەر یاخیبوونی شێخ سەعید هەروە وەک سیمایەکی ڕێگری پێشکەوتن و خۆپارێزی و دەمارگرژی ئاینی و برایەتی ئیسلامی و ناڕەزایی لەگەڵ دیموکراسی ئەمێنێتەوە و کەمالیستە ڕادیکاڵەکان بۆ ئەوەی بتوانن بەرنامەی هەواداری ڕۆژاوا و پاڵپشت بە پیشەسازی قورس و پرەنسیپی ئابووری سەرمایەداری ببەنە پێش ئەبوایە سەرکوتی بکەن. یاخیبوونی شێخ سەعید ئەم خاڵەشی بۆ کەمالیستەکان تاکید کردەوە کە خەباتی سیاسی نێوخۆی وڵات لەوانەیە ئەم بەرنامەیە دوابخە یان بە شێوەیەکی گشتی ڕابگرێ. بڕیاری درێژەدان و پەیڕەوکردنی سیاسەتی مۆدێرنیزم و لە وڵات لەوانەیە پێش چەند ساڵێک بڕیاری لێدرابوو. بێگومان کۆمەڵەیەک بوون ئەیانویست لە ساڵی 1924 ئەم بەرنامەیەیان بە خێرایی جێبەجێ کردبە. ئەم یاخیبوونەی شێخ سەعید بوو کە کەش و هۆ و کەرەسەی ئەنجامی پاکتاوکاریەکانی ساڵی 1926 فراهەم کرد. لەم ڕووەوە ئەو لێکدانەوە و لێکۆڵینەوەی کە تووکەر دەربارەی ئەم ڕووداوە ئەیکا ڕاستە. سوخەر زەمینە و کەشی پاکتاوکاری ساڵی 1926 ئەوەندەی پێویستە تەئکید ناکە. هۆی ئەوەی بۆچی یاخیبوونی شێخ سەعید بۆ مێژووی تورکیا ئەوەندە گرنگە ئەمەیە کە ئەو یاسا و ئامرازانەی بۆ سەرکوتی خوڵقان لەلایەن ئەو کەسانەوە پەسەند کران کە لە کەمالیزم ناڕازی بوون. ئەمانە هەرچەندە بە زۆر بەو تەکبیر و هۆیانە ڕازی بوون چونکە هیچ تورکێکی نیشتیمان پەروەر نەیەتوانی بەرگەی ناسیۆنالیزمێکی ناڕازی بگرێ. لێرەدا نمونەی باشمان لەمەڕ ئەو یاسا و دەستگایانە هەیە کە بۆ سەرکوتی دوژمنی دەرەوە دێنە ئاراوە و پاشان لەلایەن کۆمەڵێک کە لەسەر کارن دژی ناڕازیانی نێوخۆ بەکارەهێنرێن. فەتحیبی و ناڕازیانی کەمالیستەکان لەم بابەتە ئەگەیشتن و لەبەرهەندێ تێکۆشان یاخیبوون وەک ڕاپەڕینێکی ناوچەیی نەیاخیبوونێکی دژە شۆڕش پێناسە بکەن. بەڵام هەر ئەوەندە ئەم سەر هەڵدانە یاخیبوونێکی کوردی و نەتەوەیی بوو بێگومان دامەنی هەرڕەخنە و ناڕەزاییەکی کە ئەیان توانی بیکەن بەرتەنگ کردەوە. ناڕەزایی تونتر ڕوبەڕووی تۆمەتی خیانە دەبووەوە چونکە لە هەمان باردا ئەندامانی حیزبی کۆماری خوازی پێشکەوتن خواز بە هاوکاری یاخیبوون تاوانبار بوون هەرچەندە ئەم تۆمەتە هەرگیز نەسەلمێنرا. یاخیبوونی شێخ سەعید ئەم ئامرازی بیانوەی بە دەوڵەتی کەمالیستەکاندا کە ناڕەزایی توند وەک هاوکاری کوردان یان هاودڵی لەگەڵ ناسیۆنالیزمی کورد یان ڕازی بوون بە بیر و باوەڕێک کە ئەبێتە هۆی پتەوبوونی ناسیۆنالیزمی کورد یان بەهێزبوونی نەتەوەیی کوردەکان دانێن. ئەگەر ئاڵای سووری چەپڕەوەکان هاوشانی ئاڵای کەسکی شێخ سەعید هەڵەکرا میراتی یاخیبوون بۆ کەمالیزم و لە ئایندەدا بۆ بوونی تورکیا مەترسیەکی زۆرتری هەبوو. یاخیبوون هەلێکی ڕەخسان تا کەمالیستەکان بەداخستنی تەکیە و مەزار و گۆڕستانەکان و هەڵوەشاندنەوەی تەریقەتەکان
ناڕەزایی لە دژی مۆدێرنزم کەم بکەنەوە. نازناوە ئاینیەکان هەڵوەشانەوە و پۆشینی جلوبەرجی ئاینی قەدەغە کرا. ئامانجی یاسای جلوبەرجی 25 تیشرینی دووەمی 1926 ئەو بنکە ئاینیە ناڕازی و هەروەها ئەو کۆمەڵە سیاسیانە بوو کە با مەبەستی زیادکردنی شەرعیەتی خۆیان لە بەرامبەر کەمالیستەکان دژی جێبەجێکردنی یاسای ناوبراو بوون. ئەوەی لێرەدا گرنگە ئەمەیە ئەم یاسایانە لە بارودۆخێکدا بڕیاریان لێدرا کە هەموو خەڵکی تورک هەستیانە کرد جێبەجێکردنی ئەم یاسایە و قبولکردنیان مەترسی ناسیۆنالیزمی کورد کەمەکاتەوە. یاخیبوونی شێخ سەعید ئامرازگەلێکی خوڵقان کە دەوڵەت بە یارمەتی ئەوان توانی مۆری خیانەت بەوانەوە بنێ کە بە جددی دژی سیاسەتەکانی بوون یان تەواو لەگەڵیدا نەبوون. لە ساڵانی دوای یاخیبوون دانانی کۆمەڵە ناڕازیەکان لە نێو لیستی دژە نەتەوەییەکاندا کارێکی ئاسان و سادە بوو. ئەو ئامرازانەی بۆ سەرکوتی یاخیبوون پەیدابوون ئەو یاسایانەی بڕیاریان لێدرا و ئەو نیشانە و سیمایانەی یاخیبوون بۆ دیاریکردنی ناڕزایی دژی بەرنامەی کەمالیستەکان بەدەستەوەیدا یارمەتی سەرکوتی یاخیبوون و دەرکی ئەو هەڕەشەیەی کە لەلایەن ناسیۆنالیزمی کوردەوە ئاراستەی وڵات بوو، هەروەها یارمەتی پتەوکردنی دەوڵەتی تورکیا و ناسیۆنالیزمی تورکیدا و خێراتری کرد. ئەگەر بڕیار بوو ئامانجەکانی لە 90 دانیشتوانی وڵات وەدیبێ ئەبوو ئارەزوو حەزی لە 10 خەڵکی دیکە وەلا بنرێ. لەبەرەوەیە یاخیبوونی شێخ سەعید و سەرکوتکردنی ئەو ئەنجامانەی لێیەوە پەیدابوون زۆر لە پاکتاوکاریەکانی ساڵی 1926 گرنگترە و تەنیا کارێکە کردیان لە نێوبردنی پاشماوەی ناڕازیانی بەرنامەی کەمالیستەکان بوو. زۆرترین ئەوانەی پاکتاوکران یان بە مەرگ حکومدران کاتێک کە زیندوو بوون ئەو هەڵوێستەیان پەسە نەکرد کە دەوڵەت لەمەڕ کوردان و ناسیۆنالیزمی کورد پەیڕەوی کرد. لەگەڵ ئەمانەشدا کاتێ دوای ساڵی 1950 بواری پەیڕەوکردنی سیاسەتی جودا و دەستکەوت سیاسەتی لەم جۆرە پەیڕەو نەکرا. سەرکوتی یاخیبوونی شێخ سەعید یارمەتی پتەوکردنی کۆمارە نوێیەکەی تورکیا و گەشەستاندن و دەسەڵاتی حیزبی کۆماری خوازی گەل جەمهوریەت خەڵق فێرقەسی و وڵاتی تاکە حیزبێک کە ئەم حیزبە تا ساڵی 1950 نوێنەرەکەی بوو، هەروەها تەئکیدی زۆرتر لە ناسیۆنالیزمی تورک کە بنچینەی حیزب و وڵات بوودا. بوونی وڵاتی تاک حیزبی بواری توێژینەوەی جددی سیاسەتەکانی بێژگەل لە سیاسەتەکانی حیزب بەرتەنگ کردەوە و ئەمەش خۆی لە خۆیدا سیاسەتێکی یەکلایەنەی لە بەرامبەر ئەو ڕێگا چارە ئایدۆلۆژیک و مەسەلە و گۆڕانکاریانە دروست کرد کە کۆمارە لاوەکە ڕوبەڕوویانە بووەوە. هەمان تێگەیشتن و مامەڵەی یەکلایەنە بوو کە لە ساڵی 1926 بووە هۆی سەرسوڕماویە گەورەکەی حیزبی کۆماری خوازی گەل لە بەرامبەر ڕەونەق و هێزی حیزبی دیموکرات، بێتوانایی حیزبی کۆماری خوازی گەل لە دەرس وەرنەگرتن لە ڕووداوی ساڵی 1946. بەناچاری بووە هۆی شکستی سەختی حیزب لە ساڵی 1950. لەم میانەدا یەکێک لە هۆکارەکانی شکستی حیزبی کۆماری خوازی گەل لە 1950 هەمان میراتی ئەو یەکلایەنیە بوو کە یاخیبوونی شێخ سەعید و ئاکامەکانی لە سیاسەت و ڕێکخراوەی سیاسی وڵات بەجێهێشت. لە ڕاستیدا تەواوی خولەکانی دوای شەڕی جیهانی دووەم ئەو دەمەی کە میلیتاریستەکان لە 1960 1961 و 1973 و 1980 بەدواوە لە سەروی حکومدا بوون بە تەواوی پەیڕەوی نمونەیەکەکە کە لە ئاکام و ئەنجام و دەرکەوتە سیاسی و فیکریەکانی یاخیبوونی شێخ سەعید خوڵقا. هەڵبەتە گەلێ هۆکار لە بەرجەستەبوونی سیاسەت و ڕێکخستنی سیاسی تورکیای نوێدا نەخشیان هەبوو. کوردەکان و ناسیۆنالیزمی کورد ڕەنگە تەنیا هۆکارە گرنگەکەی نەبن، بەڵام ئەو کاریگەری و نفوزەی لەسەر پێکاتی تورکیای نوێدا بوویانە لەلایەن تۆژەرەوەکانی مێژووی تورکیا زۆر کەمتر لە واقع هەڵسەنگێنراوە.
لە بەشی پێنجەمدا گوتمان کە لەو هەژدە شەڕەی هێزە چەکدارەکانی تورکیا لە ساڵی 1924 تا 1938 بەشداری تێدا کردووە، 17 لە کوردستان ڕوویانداوە. دەربارەی پێکدادانەکانی دوای 1938 زانیاریەکی وا لە بەردەستدا نییە. ئەگەر هەبوایە بەلایەنی زۆرەوە بارێکی لەو جۆرەی نیشانەدا. ژمارەی عەمەلیاتی عەسکەری لە دژی کوردان زۆر لە خۆ تێگەیاندن و پێکدادانە دەرەکیەکان زۆرترە. لە دەیەی 1970 عەمەلیاتی عەسکەری لە دژی کوردەکان بێجگەل لە لایەنی نێوخۆ ڕووی دەرەوەشی پەیدا کرد. لە ساڵانی 1983 85 87 88 هێزەکانی تورک بۆ ڕێگاگرتن لە هاتنی کۆمەڵە پارتیزانەکانی کورد و سەرکوتیان چوونە نێو خاچی عێراقەوە. خەبات لە دژی ناسیۆنەلیزمی کورد کە لەم میانەدا گەلێشێوە و سیاست پەیڕەوەکرێت و لە ڕوبەڕووبوونەوەیدا هەندێ لەو شێوە فیکری و ناسیۆنەلیستی و دەرونیانە بەکارهێنرێن کە سەرەتا لە ساڵی 1925 بەکار هاتن، هەروەها لە ماوەی 50 ساڵ دوای یاخیبوونی شێخ سەعید نەخشێکی گرنگیان لە داڕشتنی سیاسەتەکانی تورکیادا هەبووە. ئەم هۆکارانە بەلایەنی زۆرەوە تا چەندان ساڵی سەدەی 21میش بەسەر سیاسەتی تورکیاوە کاریگەرە بن. ناسیۆنالیزمی کوردیش کە یاخیبوونی شێخ سەعید دەری خست و بۆ سیمای تا ڕێگایەکی درێژ لە سەدەی ئایندەدا هەمان ڕێڕە و ئەگرێتە بەر. ئامانج و سیاسەتەکانی ئەو لایەنە سێیەم و سەرەکیەی کە لە یاخیبوونی شێخ سەعیددا تێوەگلا بوو واتە بریتانیای مەزن لە بەشی پێنجدا باسییان لێوەکراوە و لێیان کۆڵراوەتەوە. بەڵام لایەنێکی دیکەی پەیوەست بە ئاکامە نێودەوڵەتیەکانی یاخیبوونی شێخ سەعید کە ماوەتەوە ئەبێ هێمایان بۆ بکرێ، بریتانیای مەزن بەهۆی سیاسەتی هێرشکارانەی خۆی کە دوای ئەو دەمە پەیڕەو کرا کە وەزارەتی ئاسمانی لێپرسراوێتی عەمەلیاتە عاسکەریەکانی لە ئابی 1922 لە وەزارەتی شەڕ وەرگرت. پێگەی خۆی لە باکووری عێراق پتەو کرد. لە 1922 تا 1925 هێزی ئاسمانی پاشایەتی بریتانیا بە فەرماندەیی سەر جۆن سەڵمۆند کە لە ساڵی 1925 لە پلەی سەرۆکی ئەرکانی هێزی ئاسمانیدا جێگای سێر هیو ترینچاردی گرتەوە، سیاسەتی بۆردومانی توندی ئاسمانی لە دژی کورد و عەرەبەکان لە باکووری عێراق درێژە پێدا. ئەم بۆردومانانە لە حوزەیرانی 1923دا هێزەکانی تورکیان بە فەرماندەیی سەرهەنگ ئۆزدەمیر ناچار کرد لە ڕواندز بکشێنەوە. لەگەلی ڕووەوە بەستنی پەیمانی ڕەسمی نێوان تورکیا و عێراق لە 5 حوزەیرانی 1926دا ئەنجامی سەرکەوتووی ئەو بۆردومانان نەبوو. هەروەک پێشتر بینیمان کۆماری نوێی تورکیا بە خێرایی ئەم وانەیە لە بریتانیا فێر بوو کە لە سەرودەری کۆتایی ساڵی 1926 تورکیا 106 فڕۆکەی پەیدا کردبوو. لە ساڵانی دواتردا فڕۆکە لە دژی کوردان بە فراوانی بەکارهات. هەروەک هێزی ئاسمانی بریتانیا دوای شەڕی جیهانی یەکەم لە پتەوکردنی دەسەڵاتی ئیمپراتۆری بریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کاریگەر بوو، هێزی ئاسمانی تورکیاش ئامرازێکی کاریگەر بوو. بواری بۆ کۆماری تازەی تورکیا ڕەخسان تا دەسەڵاتە حکوومەتیەکەی خۆی بە تایبەتی لە بەرامبەر کوردان پتە بکە. بریتانیا ئەو دەرسانەی لەمەڕ بەکارهێنانی هێزی ئاسمانی لە باکووری عێراق بە تایبەتی لە ساڵانی 1922-1925 فێر بوو لە سوودان و باکووری ڕۆژاوا و فەلەستین و شوێنەکانی تر بە باشترین شێوە بەکاری هێنا. ئەم نمونانە هەمویان نیشاندەری هاوتایی ئیمپراتۆریە جێگیرەکان و وڵاتانی تازەیە. لەبارێکدا هەردووکیان لە جێرە و کێشەی ڕاستەوخۆی عەسکەریدا ڕوبەڕووی یەکتر نین، بەڵام هەردوو لا ئەیانەوێ ئەو لایەنە سێیەمەی کە سیاسەتێکی دوژمن کارانە لە بەرامبەر ئیمپراتۆری یان وڵاتی تازە پەیڕەوەکەن ناچار بەدابینکردن و ملکەچکردن بکەن. بۆ بریتانیا و تورکیا بۆردومانی کوردەکان لە دانی ئیمتیاز بە ناسیۆنالیزمی کورد ئاسانتر بوو.
لە خولی پێش یاخیبوونی شێخ سەعید کوردەکان و تورکەکانیش ڕوبەڕووی تەکنەلۆژیای نوێی بۆردومانی توند ببوونەوە. لەوانە بۆردومانی شەوانە بە بۆمبای ئاگرپژێن لە خولەکانی دوایی یاخیبوونی شێخ سەعید کوردەکانە بواە لە بەرامبەر توانای هێزی ئاسمانی بە ئەزموونی بریتانیا و هێزی ئاسمانی تازە بەڵام ڕوو لە گەشەی تورکیا ڕاوەستن. ئەبوایە 35 ساڵ تێپەڕیبا تا کوردەکان تۆپی دژە ئاسمانیان دەستکەوتبە. لەو ماوەیەدا هێزەکانی تورکیا و بریتانیا لەگەڵ عێراق توانیان دەسەڵاتی خۆیان بەسەر ئەو ناوچانەدا لە تورکیا و عێراقدا بسەپێنن کە بە زۆری کوردنشین بوون. لە ساڵی 1926 هەمان سیاسەتی بۆردومانی کوردەکان ڕەزاخان لە ئێران پەیڕەوی کرد. بەکارهێنانی کاریگەرانەی هێزی ئاسمانی و ئەو هەڕەشەی کە ئەی کرد نەخشێکی گرنگی لە سەرەتای کار و ئاکامەکانی یاخیبوونی شێخ سەعیددا هەبوو. ئەو ترسەی لە نێو خەڵکی گوند و ڕەشماڵ نشینەکانی باکووری عێراق و تورکیا و ئێران ئەیوروژاند زۆر کاریگەر بوو. بە گوتەی LS ئەمری وەزیری کۆڵۆنیەکانی بریتانیا لە ساڵی 1925 عێراق مەیدانێکی مەشقی زۆر گرنگ بوو بۆ هێزی ئاسمانی بریتانیا. یەکێک لە ئەنجام و شوێنەوارەکانی سوود وەرگرتنی بریتانیا لە هێزی ئاسمانی لە ساڵانی نێوان شەڕی جیهانی یەکەم و شەڕی جیهانی دووەم دژی خەڵکی کۆڵۆنیەکانی بریتانیا ئەمە بوو کە ئەم کارە لە سەرەتای شەڕی جیهانی دووەمدا یارمەتی نائامادەیی بەرگری ئاسمانی لە بەرامبەر ئەڵماندا. ئەمە شتێکە AJ تایلۆر ناوی نایاسایی هێزی ئاسمانی پاشایەتی ماناکەی ئەمەیە تەنیا بەرگری زاڵبوونی گەورەی ئاسمانی ڕێک تا سەرەتای شەڕی جیهانی دووەم و هەتا لە میانیدا سیاسەتێک پەیڕەوەکرا کە لۆرد هیو ترینچارد دایڕشت بوو. ئەو لەو باوەڕەدا بوو بۆردومانی ئاسمانی بە تەنیایی ئەتوانێ شەڕ بباتەوە. خۆیشی تەنیا ئامرازێکە کە ڕێگا لە بۆردومانی خەڵکی دیکە ئەگرێ. ترینچارد و جێگرەوەکانی هۆشیارانە بەرگری ئاسمانیان پشتگوێ خست. ترینچارد یەکەمین جار کاریگەری بۆردومانی استراتیژی کە هەندێک جار لەگەڵ عملیاتی پیادە نیزام تێکەڵ بوو لە باکووری عێراق و لە سەرەتای ساڵانی دەیەی 20دا دیتە بوو. تایلەر لەو باوەڕەدا بوو کە کارێکە کاریگەر و سەرکەوتوی هێزی ئاسمانی بریتانیا لە باکووری عێراق یارمەتی بێتوانایی هێزە چەکدارەکانی ئینگلیز و نەبوونی هۆیەکانی میکانیزە و نائاکامی لە خوڵقاندنی سیستەمێکی بەرگری دژە ئاسمانی کارا لە دەیەکانی 1930دا. دوور نییە سەرکەوتنی بریتانیا لە ڕوبەڕووبوونەوەی تورکیا و کوردەکان و عەرەبەکانی باکووری عێراق لە سەرەتای دەیەی 1920 یارمەتی نائامادەیی هێزی ئاسمانی پاشایەتی بریتانیای لە بەرامبەر ئەڵمان لە ئاستانەی شەڕی جیهانی دووەم و لە ساڵانی سەرەتای شەڕ دابێ. یۆری بیێلەر لە لێکۆڵینەوەیە کە دەربارەی سیاسەتی ئاسمانی و بەرگری بریتانیا لە دەیەی 1930 ئەنجامی داوە ئەگاتە ئەم ئەنجامە. گومانێک لە مەدانیە کە یەکێک لە هۆیەکانی نەچوونی بریتانیا لە ساڵی 1938 بۆ شەڕی ئەڵمان ئەم ڕاستیە بوو کە بریتانیا لە بەرامبەر بۆمبە هاوێژەکانی ئەڵمانیدا بێبەرگری بوو. جافنا کۆکس لە لێکۆڵینەوەیەکدا لەمەڕ ڕۆڵی هێزی ئاسمانی پاشایەتی بریتانیا لە عێراق لە 1990 تا 1923 کردوویەتی ئەم ئەنجامە بەدەستەوە ئەدا کە تەئکیدی بریتانیا لە فڕۆکەی بۆمبە هاوێژ لە عێراق بووە هۆی فراوانبوونی ناهاوسەنگی هێزی ئاسمانی. ئەوەڵێ تەرازووی ئەو کاریگەریەی کە ئەم سیاسەتە توانیوێتی بیکاتە سەر استراتیژی شەڕی جیهانی دووهەم جێگای بایەخێکی زۆرترە. تا ئەو جێگایەی سەرکوتوانەی ناسیۆنالیزمی کورد بۆتە هۆی نائامادەیی بەرگری ئاسمانی بریتانیا لە ڕوبەڕووبوونەوەی داخوازی زۆرانبازی و هەڕەشەکانی ئەڵمانیا لە دەیەی 1930 ئەتوانرێ بگوترێ کە شێخ سەعید لەمانادا تۆڵەی خۆی کردوێتەوە. یاخیبوونی شێخ سەعید بۆ بریتانیای مەزن و دنیای ڕۆژاوا زۆر گران
تەواو بوو. ئازیزان و بیسەرانی خاک، هەموو کاتێکتان شاد و کامەران.